کەناڵی دەنگە پەڕتووک ناوی کتێب شوانی کورد نووسەر عەڕەبێ شەمۆ وەرگێڕان بۆ کوردی نێوەڕاست محەممەد خزری ئەقدەم خوێندنەوە ناسر عەبدوڵڵاهی بەشی یەک شوانی کرمانجان سەردەمی منداڵی و دۆخی بنەماڵەکەم لە ناوچەی سوورمەلی کە پێشتر لە ژێر حوکمی ئێرەوانێدا بوو کوردێکی بێ مڵک و ماشی سەر بە هۆزی حەسەنی هەبوو بە ناوی شەمۆی کوڕی شامیل کە بە شوانی و مێگەلەوانی سەری خۆی و بنەماڵەکەی ڕاگرتبوو. ئەو پاش کۆچی دوایی خێزانی، برۆ و دەروێشی کوڕی هەڵدەگرێ و لەو مەڵبەندە بار دەکا و دەڕوا. کۆچ و بار و جێهێشتنی وڵات، ئەویش بە دوو منداڵی گچکەڵە و پیڕۆکەڵە، بۆ وی کارێکی دژوار و ناخۆش بوو. ئەوسا برۆ سێ ساڵی تەمەنی پڕ کردبوو دەروێشیش پێی لە دووی نابوو، بەڵام بەختی خۆی لەو سەفەرەدا شمەک و حاجەتێکی زۆری پێ نەبوو تا لابارەکەی ئەوەندەی تریش قورس بکا. دواجار شەمۆ لە گوندی ئازاتی پەنا قارسێ گیرسایەوە و لە کن کابرایەکی یۆنانی بە ناوی تێئۆدۆر بە شوان دامەزرا. لەو دەمەدا کچۆڵەیەکی بێ چاوسوور و بێ داشداریش بە ناوی نەعیمە لەوێ و لە ماڵە تێئۆدۆری خەریکی کار و کارەکەری بوو. شەمۆ دڵی چووە سەری و تەمای گرت بیخوازێ، بەڵام کچەی بابانوێران وەک موڵک و ماڵاتی کابرای دەهاتە ئەژمار. تێئۆدۆر کە دونگەیەکی ئەو سۆزەی کردبوو، ئاگاداری باوی ژن و ژنخوازیی کوردان و مارەی و شیربایش بوو، وا بە ئاسانی نەیدەهێشت شەمۆ بۆی بێتە سەر بەڕەی. بۆیە هاتە سەر ئەو بڕیارە کە بێتوو شەمۆ دوو ساڵان بەبێ خەڵات و بەرات بۆی بچێتە بەر مەڕێ، شیربایەکەی پێ دەبەخشێ و قەرەواشەکەی دەداتێ، دەنا هیچیان لە هیچ. بەو حاڵەش و پاش ئەم داوە و سەودایەش شەمۆ خەریک بوو لە سۆی ئەم کچە گیانی دەرچێ و چیتر نەیدەتوانی چاوی لە سەر هەڵگرێ. زوو خۆی لەوە یەکلایی کردەوە کە پێکبڕان و گەیشتن بەو کچە شۆخ و شەنگە ئەوەندەی دێنێ کە دوو ساڵان کوێرەوەری شوانی و چۆلەوانی لە پێناودا بکێشێ. بۆیە مەرجی خاوەنکارەکەی بەجێ هێنا و پاشان لە نێو کادێنێک و لەو پەڕی شای خۆشیدا زەماوەندیان گێڕا و سەریان پێکەوە نا. نەعیمە زۆری حەز لە کابانێتی و کاروباری نێو ماڵێ بوو. ئەو تەشی دەڕست و گوریسی دەهۆندەوە. من و هەردوو خوشکەکانم چیچەک و گوڵزار لەو کادێنەدا لەدایک بووین. ئەگەرچی دایکم لەگەڵ برۆ و دەروێشی زڕبرامان دانی نەدەکوڵا، بەڵام ئێمەی خوشک و برا تەبا و ڕەبا بووین و یەکترمان زۆر خۆش دەویست. باوک و دایکم کە تازە ماڵ و منداڵیان پێکهێنابوو، زستانێش هەدایان نەدەدا و شەو و ڕۆژیان لە خۆ حەرام کردبوو. ئەوان دەچوونە کاری زەنگین و خاوەنداران تاکوو شتێکیان وەگیر بکەوێ و ئێمەی پێ بەخێو بکەن. زستان دەهاتەوە، بەڵام ئاگردانمان دامرکابوو، چونکە نە ماڵاتێکمان هەبوو تا لە ڕیخەکەی دەوە بکەین و نە کۆڵ و دار و موورەدارێکی واشی لێ بوو بۆ ئەوەی تەندوورەی پێ دابخەین. دایکم کە دەچووە کاری ماڵان، پێی باش بوو ئێمەش لەگەڵ خۆی بەرێ تاکوو لە سارد و سەرمای زستانێدا لە نێو گەلەخانێدا بحاوێینەوە و تینێکمان بکەوێتە بەرێ. کەوابوو لەگەڵ ماڵە کابرای ڕێک دەکەوت لەسەر ئەوە کە ئیزنمان بدەن ئەو ڕۆژانەی وا دایکم لە کاریوانە، ئێمەی سڕۆچیش لەگەڵی بچین و بۆ خۆمان لە گۆشەیەکی تەویلەی دانیشین و بە قەدەر پاتاڵەکانیان لە گەرمای نێو هۆڵ و پشتیران بێبەش نەبین. لە پاڵ ئەوەشا چاومان لە سەر زاری ماڵاتیان چڕ داگرین، چەوەڕ و پەڵخوڕی بەریان و زرکۆ و گزرەی ڕژاوی بنیان بماڵین و لە ئاخوڕانیان کەینەوە. کە لەو کارانە دەبووینەوە، دەبووینە دارکەری سۆبان و دەیانناردینە ئاوردوان. ئێوارانیش دوای هەمووی ئەمانە، وێڕای دایکی شەکەتمان، بە تاڵوکە بەرەو ماڵ دەچووینەوە، یان باشتر بێژم دەگەڕاینەوە کادێنە ساردوسڕەکەمان. ساڵ وەک مانگ و ڕۆژ بەدوای یەکدا وێڵ بوون و منیش مانگ لەگەڵ مانگێ زیاتر پەڕوباڵم دەردەکرد و ڕۆژ لەگەڵ ڕۆژێ پتر شێت و وێتی شوانێتی دەبووم. براکانم کە لە من باخۆشتر بوون، دەبوونە بەردەست و ئاوەڵشوانی باوکم و لە بێرون و بەرزیان لەگەڵی دەچوونە بەر مەڕێ. چی وای پێ نەچوو کە ئاواتی منیش هاتە دی. ڕۆژێک لەگەڵ زەردە دایلەسەران ڕەگەڵ خۆیان خستم بۆ بەندەنێ و لەوێ ناردیانمە بەر گوێلکە. ئەوێ ڕۆژێ دایکیشم لە تەکمان هات تا لەوێ ئەسپین، ترشۆکە، مەندۆک، پێکەسک و گیای دیکەی خواردنێمان نیشان بدا. ئەو نزیکەی حەوتوویەکی لەگەڵمان هات و چوو. کاتێ زانی وردە وردە فێری گیاناسین و جیاکردنێ بووین، ئیتر نەهاتەوە. بەم جۆرە بوو کە ئێمەی شوان و گاوان چیتەڵەی زگمان بە نان و گیا پڕ دەکرد. دایکم هەموو ڕۆژێ پێپێچکەی بۆ دەپێچاینەوە و دەستەوارێک نان و لۆچێکیش خوێی بۆ دادەناین تا بە جیای سەرخوانەکەمانی وەرکەین. زۆر جار کە براکانمان دەمانەوە لە لێک کردنەوەی ئەو گژوگیای وا دەخوران و یاخۆ بۆ خواردن نەدەبوون، پرسیان پێ دەکردم و منیش ڕێنوێنیم دەدانێ. لەبەر ئەمە بوو کە دایکم دەبەری هەڵدەخوێندم، گەورە بی دەبی بە شوانێکی چاک. باوکیشم ئەو گژوگیانەی وا زەرەری بۆ ماڵات هەبووایە نیشانی دەداین. ئەو پێی دەگوتین کامەیان خراپە و حەیوان جیابڕ دەکا، یان کێهەیان چاکە و بۆ مەڕی نەخۆش باشە. هەروەها فێری دەکردین چلۆن نەهێڵین گورگ لە مەڕێدا. سەرەتا جیامان خڕ دەکردەوە و بە نانی دەمانخوارد. وردە وردە دایکم هەندێک جیای تری وەکو سپیداک، گوتک و سێسوی پێ ناساندین. بەرچنێکیشی داینێ بۆ ئەوەی جیای تێدا کۆکەینەوە. ئێمەش ئەو جیا و گۆڵەمان خڕ دەکردەوە و یەکسەر دەمانبردەوە بۆ ماڵێ. دایکیشم چاکی دەکردن و هەڵی دەخستن تا بۆ خواردنی زستانێ جوان وشک بن. ماوەیەک ڕابرد. دایکم داوای وێنجەی دەکرد بۆ ماڵێ. ئێمەش لەسەر قسەی وی، هەموو کەڕەتان کە دەکەوتینە چوونەوەی، پڕی باوەشی منداڵانەمان وێنجەمان لەگەڵ خۆ دەکێشایەوە. جگە لە جیاکردن و وێنجە بردنەوە، دەچووینە دەوان. بۆ ئەم کارە دەڕۆیشتینە سەرانگوێلکێ و لەوێ ڕێخمان لەگەڵ ئاوێ دەگرتەوە و دەمانکردە دەوە. ئێوارێش یەکەی سەروو دە دانەمان کێشەوە دەکرد بۆ ماڵێ. قسەی خۆمان بێ، هەموو جارێ خۆم لەم ئیشە دەدزیەوە و هەر کات نۆرەم دەهات، بە هیچ کلۆجێ حەزم نەدەکرد دەست بۆ ئەو کارە بەرم. هەر لەبەر ئەو خۆ گنخاندنەم بوو، دایکم بۆڵەبۆڵی لەسەر دەکردم و لێی دەدام. بەڵام لەگەڵ هەمووی ئەوانەش، دایک و باوکم ئیشی ئێمەیان پێ پەسەند بوو. بۆ ئەو زستانەی کە دەهاتەوە، ترسێکی وامان لە سەرما و سۆڵە نەمابوو. چونکە زمێر و زەخیرە و ئازاڵە و ئاوردووێکی باشمان داخستبۆوە. کەچی لە شەختەبەندانی پایزێدا، لەبەر خووز و خوسار، باران و بۆران و گلێرەدا، نەمانوێرا سەر وەدەرنێین. ناچار خۆمان لە کونی ژوورێ خزاند و دەم بە دەم چاوەڕێی بارینی هەوەڵ نوای زستانێ بووین و بەم جۆرە شەستی ساڵێکمان پەڕی. نێوماڵمان ڕایقێکی تێدا بوو وا لەسەر کاوکۆتان ڕامان دەخست و حەسیرێکی نەرمی لە جیاچنراویشمان بەسەردا دەدا. باڵنجی بن سەریشمان بە پووش و سەماڵ ئاخنرابۆوە. لحێفیشمان جاجمێکی پان و درێژ بوو کە بە خۆماندا دەدا. ئێمەی منداڵ لە لای یەکتر و لە ڕیزێکدا ڕادەکشاین. هەموو کات لە سەر ئەوەی وا کاممان لە نێو بەندێ بخەوێ یان بچێتە قەراخێ لێمان دەبووە هەرا. نێوەڕاست گەرمتر بوو، منیش لەبەر ئەوەی کە پاشەبەرە بووم جێگە گەرم و نەرمەکەم بەردەکەوت. ئەوە هەوەڵجار بوو کە لە وەرزی زستانێدا تینی گەرمامان پێدەگەیشت. دایکم بە دڵێکی خۆشەوە تەندوورەی دادەخست. ئێمەش لێک دەهاڵاین و خۆمان لە پەنای گەرم دەکردەوە. پاش ئەوەی کە شێو ساز دەبوو، دایکم سەری تەندوورەکەی دەنایەوە تا بۆ شەوێ سارد نەبێتەوە. بەم جۆرە شەوانە لە پەنا تەندوورێ دادەنیشتین و قاچ و قولمان تێدەکێشا. دایکم بە سەوزی و گیای وشککراوی هاوینێ ترشۆکەی کوڵاوی بۆ لێدەناین. باوکیشم تفاقی لەبەر گوێلکان دەکرد و گەنمی دادەچاند. ئەو ساڵێ بۆ بەخێوکردنی هەر سەرێک ماڵات بڕی یەک و نیو تا دوو کیلۆ گەنم و نزیکەی دە کوپەک پارەی وەردەگرت. بۆ ئەوەش دەبوایە لە سەرەتای مانگی خاکەلێوە هەتا کاتی بەفربارینێ یان ئاخر و ئۆخری مانگی سەرماوەزێ چووبایە بەر پەڕ و پاتاڵی خەڵکی. جەشکولەکەمان و شوانێتی بۆ ملوکان. باوکم ئەو گەنمەی وەک بەرات وەریدەگرت لە کۆڵێی دەنا و دەیبردە ئاشی. ئەو بۆ ئاسانکردنەوەی ئیشەکانی زۆری حەز دەکرد گوێدرێژێکی هەبێ، چونکە ڕاپەڕاندنی کارەکانمان بەبێ هەبوونی وڵاخ و بارهەڵگرێک چەتون بوو، دەبوایە بۆ هەر کارێکی چاو بەرەژێری دەروجیرانان باین. ئەگەر کەردار و مووچەدارەکانیش گوێدرێژێکیان پێداباین، لە بەرامبەردا دەبوایە یەک دوو ڕۆژان چووباینە دەستەواویان. باوکم هەر ساڵەی دوو ڕوبڵی ڕووسی بۆ کڕینی گوێدرێژێ وەلا دەنا. لە سێ ساڵاندا توانی شەش ڕوبڵ کۆکاتەوە. ئەو پارەکانی لە کۆنە پەڕۆیەکی گەورەوە دەپێچا. پەڕۆکەشی لە قودویەکی تەنەکە دەئاخنی. تەنەکەکەشی لە نێو تورەکەیەکدا دەشاردەوە و دەیگوت، بە سێ چوار ڕوبڵان دەتوانین گوێدرێژێکی بکڕین. ئەو گەلێک جاران بوخچەکەی دەکردەوە و پارە ڕەشەکانی لێ دەردێنا و لەگەڵ دایکم دەیانبژاردن. ئەگەریش هەڵەیەکیان بکردایە سەر لە نوێ پێیاندا دەهاتنەوە. جاری وابوو لە شەوانی زستان ئێمە بە دەنگی باوک و دایکمان لە خەو دەبووین و دەماندیت کە چۆن پارەکان دەبژێرن، پێنج، سێ و دوو. ئەوان کوپەکەکانیان لە ڕوبڵەکان جیا دەکردەوە، پاشان بوخچەکەیان لە نێو تەنەکە و تورەکەکە دەنایەوە. لەم زستانەدا باوکم کاری بۆ یونانییەک دەکرد بە ناوی پاڵکا فریاندۆفیلۆف. پاڵکای ئاشەوان حەیوانێکی زۆری هەبوو، کوڕەکەشی ئەفسەر بوو. سەرەبەهارێ چوار ڕوبڵ و باڵتۆ ئەفسەرییەکی کوڕی پاڵکایان وەکوو حەقدەست دا بە باوکم. ئێمەش بەو پارەیە گوێدرێژێکمان کڕی. لێی گردەو بووین و بە بەزم و ڕەزم و هات و هوریاوە لە کادێنێمان کرد. هاوین هات. کوڵە جەرگەکەمان هاتە زانێ و جەشکولەیەکی بوو. ئێمەش بە هەمووان کەر و جەشکمان لە سەر بیلبیلەی چاوان دانابوو. بە دڵ و گیان بەخێومان دەکردن. تفاقی زستانێمان بۆ دادەخستنەوە. ئەوێ هاوینێ وەک خولخولەی هەڵدەسووڕێ، جیامان خڕ دەکردەوە. باقە باقەمان دەکردن و دوای وشکبوونەوەیان بۆ ماڵێمان دەکێشانەوە. لە گرا گوێدرێژەکە زۆر بە کەڵکمان دەهات. جگە لەوە کە گیامان پێ دەکێشا، وەکوو هەموو کردار و ئاشێرێک باراشمان لە گوێرێژی خۆ دەنا و پێمان دەبردە ئاشی. ئەوساکە ببوومە ئاوەڵشوانێکی زیت و وشیار. بە جۆرێک کە زۆر کەڕەتان باوکم مێگەلەکەی بە من و براکانم دەسپارد و بۆ خۆی دەچۆوە ماڵێ. بەم شێوەیە ساڵێکمان تێپەڕاند. براکانم هەر کامیان ببوونە شوانێکی پسپۆڕ و منیش هەروا لە بەردەستی باوکمدا بووم. دوای ئەوە کە باوکم شەرتی ساڵەی پەڕی، چووینە شوێنێکی تر بە ناوی ئەلێکساندرۆڤا. لەم جێگۆڵکەیەدا جاشک و کەر زۆر بە کەڵکمان هاتن و تەواوی کەلوپەلی نێوماڵ وەکوو بەڕە، لباد، مەنجەڵ، سوێنە، قاوڵمە، دەستەنوێن و شمەکی ترمان پێ گواستنەوە. ئەو گوندەی وا کۆچمان بۆی کردبوو لە لایەن کوردەکانەوە ناودێر کرابوو بە خێوەتی سوور، بەڵام کۆچبەرە شووڕەوییەکان کە بە ملوک ناسرابوون ناوی ئەلێکساندرۆڤایان لێ نابوو. گوندەکە لە حەوت کیلۆمیتری قارسێ و لە سروشتێکی دڵڕفێنی بەستێنی قاساتی هەڵکەوتبوو. بە لێواری چۆمەکەوە تا چاو هەتەری دەکرد لەوەڕگەی پانوپۆڕ کە وەکوو فەڕشێکی گەورەی ڕەنگاوڕەنگ نەخشێنرابوو دەبینرا. کەمێک ئەوبەرتر مووچە و مزراکی سەرسەوزی لێ پان ببۆوە. چەم و ڕووباریش لە ژێر تیشکی زێڕین ببوونە بازی زێوین و بە دەم بریقە پڕژاندنەوە بە نێو کێڵگەکەدا تێدەپەڕین. لە لایەکی تری ئەم گوندە بێستانێک ڕاخرابوو کە لەوێ ملووک، کەلەم، گێزەر و سەوزی دیکەیان ڕنێودێنا. گوڵ و گیا و مێرگ و چیمەنیش دەستیان لە ملی یەک هاڵاندبوو و دەوراندەوری ئەلەکساندرۆڤایان خەمڵاندبوو. بەهاران وەختی خونچە پشکووتن، بۆن و بەرامەی گوڵان دەگەڕا بە نێو شیو و شیوەڵان و سەری مرۆڤی توند و خەیاڵیشی سەرخۆش دەکرد. ملوک ژینگارێکی خۆش و زەوی و زاری نانگر و بەڕێژەویان هەبوو. لە تەواوی موچە و مەزرا باشەکانی ناوچەی قارسێ گوندی ڕووسی ساز کرابوون و هەر ملوکێک 50 تا 80 دۆنم زەوی پێ درابوو. دانیشتوانی ئەلێکساندرۆڤا جیاوازییەکی کەلتووری زۆریان لەگەڵ ئەرمەنی و تورک و گورجییەکان هەبوو. ملوک وەرزێڕی چاک بوون و کەڵکیان لە ئاقێلە و ئامێری پێشکەوتووی کێڵان و دروونەوە وەردەگرت. گیا و وێنجەیان بە مەڵەغانی دەدرۆوە و بە شەنە و عارەبەی گەورە کۆیان دەکردەوە. لە ئاویژە و بەراوان گەنم و جۆ و دانەوێڵەی تریان دەچاند و نانەکەیان زۆر لە هین گوندەکانی دەوروبەریان جوانتر بوو. مووچە و مەزرای دڵڕفێنی ملوکان پڕ بوو لە لەوەڕگەی مشە و مێشەی زەبەند کە وڵس و وڵساتێکی زۆریان تێدا ڕادەگرت. لە گوندەکە دوو مێگەلە مەڕ و دوو گاڕانە مانگای شیری و گاگەلێک و کاوڕەگەلێک دەچەلێنران. هەروەها دوو کەرگە گوێرەکە و ڕەوە ئەسپێک کە هێشتا نە بە کاری کوشتنەوە دەهاتن و نە بۆ کارێ دەبوون، لە نێو ئاژەڵاندا خەریکی لەوەڕێ بوون. خەڵکی ئەلێکسێندرۆڤا دوو تیرە بوون و هەر تیرە و بەرەبابیش دێر و قەشەی خۆیان هەبوو. ملوکە دەوڵەمەندەکان کە بە لاتاو پێیان دەگوترا بەختەنۆک، ئێمەی کورد و خەڵکی بێدار و ماڵی خۆیان دەچەوساندەوە. ئەو بێویژدانانە جاری وابوو ئەوەندەیان لە شوان و گاوانان دەدا کە بۆ چەندین کاتژمێر لە بان زەوی بێهۆش دەکەوتن. ئێشتاش مستۆی منداڵۆکەم لە بیرە وا ڕۆژێک هەر چەند جوان نازانم چۆن و چ بوو ئاخۆ مستۆ ماڵاتی درەنگ هێنابۆوە یان دوو سەر لە مانگاکانی زەڕیان کردبوو چووبوونە نێو بێستانی ماتیوی کە ئەمە بوو بە هۆی ئەوەی کە ماتیو لێی بدا و دەست و لاقی بشکێنێ. چەند شوان و گاوانی دیکەش هەبوون کە ژیانێکی نالەباریان هەبوو، بەڵام چونکە سەڵت و قوڵت بوون، دۆخەکەیان لەوانی تر نیسکێک باشتر بوو و دەیانتوانی بە بەراتێکی کەم خۆیان بەخێو بکەن. ئەوساکە باوکم شوانێکی برادەر بوو بە ناوی حاجی سلێمان کە زۆربەی ئێوارانی زستانێ دەهاتە ماڵێمان و دەستی دەکرد بە گێڕانەوەی نەقڵ و نەزیران. ئێمەش حاجیمان لەبەر ڕەوشتە باشەکانی خۆش دەویست، ئەگەرچی جاری وا هەبوو کە لەبەر هاروهاجیان گوێچکەی دەکێشاین، بەڵام قەت نەبوو لێی زویر و زگار بین. کۆتایی بەشی یەک. شوانی کورد بەشی دوو شاڵاوی گورگان پایزان گەلێ جار گورگ دەهاتە قەراغ ماڵان و لە کێڵگەی مەڕەی دەدا و چەند سەری دەخنکا. دایک و باوکم زۆر پەرۆشی ئەو مێگەلە بوون وا ئێمەی لەبەر بوو. ئەوان پتر دڵنیگەرانی من بوون و دەیانزانی منداڵێکی وەکوو من ناتوانێ لە بەرامبەر گورگاندا خۆی بپارێزێ. ئێواران کە مەڕ دەهاتەوە ماڵان دەستەودوعا دەبوون و ئەوەندەی هێز و تین لە زار و زمانیاندا بوایە هاواریان دەکرد، خودایە گیان 100,000 جارمان شوکر بۆ تۆ. ئەمڕۆش بەخێر گوزەرا و تووشی زەرەر و زیانێ نەبووین. لەگەڵ وشکبوونی گیای تەرت و تەلانان، ژیانی ئێمەش ناخۆشتر دەبوو، چونکە بەبێ گیای خواردنێ کە بەشێک لە بژیوی ئێمەی دابین دەکرد، وا بە ئاسانی تێر نەدەبووین و تا ئەو کاتەی گەنم دەپەڕی، برسێتیمان دەکێشا. هەر کە گەنم هەڵسابا، گوڵەکەیمان دەچنی، لەسەر ئاوری دەمانبرژاند و دەمانکردە برێشکە و بەم جۆرە خۆمان پێ تەسەل دەکرد. پاش ئەوەی گەنمەکەمان دەدرویەوە، کڵۆشەکەمان ئاور تێبەردەدا و خێرا بە داری دەمانکوتا، هەتا ئەو دانەی پێیانەوە ماوە و برژاون نەسووتێن. ئەو دەنکانەی ئاوا دەبرژان زۆر بەتام بوون. لە کۆشماندا نەرم دەبوونەوە و پێیان دەگوترا قەلینۆک. پاش دروێنەوەی گەنمی کە لە مەزرایە شتێک بۆ دروونەوە نەدەما، پەتاتە دەگەیشتێ. ئێمەش کە هەموو ڕۆژێ مەڕمان دەبردە بەندەنێ، ناچار بۆ چەند دانە پەتاتان دەستمان لە پێش ملوکان پان دەکردەوە. ئەگەر پیرێژنەکان پەتاتەیان پێ نەداباین و بە دەستی بەتاڵ و حەتاڵەوە ناردبایانینەوە، تاقەتی برسیەتی لە ڕادە بەدەرمان نەدەهێنا. بۆیە دەچووینە نێو بێستانان بۆ دزێ. ئەوجار تەپاڵەمان کۆ دەکردەوە و لەسەر یەکمان دادەنان و شەمچەمان پێوە دەنا. ئینجا چاوەڕوانی دامرکانی خەرمانی ئاورەکە دەبووین بۆ ئەوەی پەتاتەکان لە ژێر پۆلۆکان دابنێین. دوایە ئەو خوێی وا لە ماڵەوە هێنابوومان بە پەتاتەکانمان وەردەکرد و بە تام و چێژێکی زۆرەوە دەمانخوارد. ئێمە بە خواستی خۆمان نەبوو کە دزیمان دەکرد. ئاخر لە لایەک بەراتەکەمان لە کلکەی پایزێ و تەنانەت پاش قەبارە بەستنی بەفرێ وەردەگرت و تا ئەو کاتە دەبوو دەستمان پێوە گرتبایە. لە لایەکی تریش پێویست بوو شتێکمان بخواردایە. لەو نێوەدا زۆر جاری وابوو ئەوەندە دەپاڕاینەوە تا خانم و خاتوونی ماڵێ زگی پێمان سووتابا و شتێکی بۆ داناباین. بەشێک لەوان بە ویستی خۆیان نانێکیان بۆ دادەناین، بەڵام زۆربەی هەرە زۆریان تۆزیان لێ هەڵنەدەستا و دەستیان بە ڕوویەوە دەناین. لە نێو ژنە ملوکاندا یایە پاراشا لە گەڵم گەرم و گوڕ بوو. ئەو کە خۆی قەت واقی لە باوەش نەهاتبوو، بێ گومان زجی بە منی شوانەوێڵەی هەناسە سارد دەسووتا کە بەری بەیانی هەموو ڕۆژێکی پایزێ مێگەلم ڕەپێچەکی بەندەنێ دەدا و لەوێ کەسیرە دەبوو. ئەو دوو جار لە حەوتوودا و بێ ئەوەی ئاگام لێ بێ نان و خوێ و خەیاری بۆ دادەنا. ئێواران کە مەڕم لە هۆڵێ دەکردەوە، بانگی دەکردم و شەوبات و بەرماوی خۆی لە پێش ڕۆ دەنام. منیش تێر و پڕ دەمخوارد و قاپەکەشم دەلێستەوە. دایکە پاراشا ژنێکی باش و ڕەزاسووک بوو. کەچی ژنە ملووکەکانی تر ئەوەندە چرووک و چەقەسوو بوون، تەنانەت نەیاندەهێشت پێ لە نێو ماڵ و باڵەخانەیان باوێژین. بێ ئەوەی ئاگا بکەین، پاییز لەگەڵ باران و سەرما و تەم و مژ وڵاتی داگرتەوە. لە وەرزەی ساڵێدا کاری مەزرایە بنەی هاتبوو، جگە لە شوان و گاوان، کەسی دی بە کەژ و چیاوە نەبوو. بەو حاڵەش هەستم بە تەنیایی نەدەکرد. چون ئاودەنگ و ئاواڵێکی ئەمەگدارم هەبوو کە ناوی چاوڕەش و سەگی مەڕێمان بوو. چاوڕەشم زۆر خۆش دەویست و ئەویش هیچ کات لێم دوور نەدەبۆوە و جێی نەدەهێشتم. باوکم هەموو جارێ دەیگوت شوان دەبێ پایزان چوارچاو بێ، چونکە لەو وەرزەدا گورگ برسییە و بە شوێن دەرفەتێکدا دەگەڕێ هەتا لە مێگەلێ بدا و چەند سەران بڕدا. تاریک و ڕوونی بەیانی کە مەڕم دەردەکرد، لەگەڵ ئەوەی باوکم فێری دەکردم چلۆن لە بەرامبەر گورگاندا خۆ بپارێزم، چەند کوتە پەڕۆ و قوڵەداریشی بۆ لە تێڕێ هاویشتم و گوتی، ئەم دارانە لە دەستان خۆشن و هەر کە گورگ شاڵاوی بۆ هێنای، پەڕۆیان تێ هاڵێنە و ئاویان تێ بەردە. بۆ زاری بەرە و لێی دە. ئەگەر وا بکەی، گورگ دەترسێ و ڕادەکا. ئەوی ڕۆژێک کە مەڕم دەرکرد، سەرما وڵاتی داگرتبوو و تەم و مژیش هەستابوو. دوای خواردنی بەرچایی، سەر لە نوێ برسیم بۆوە. ئەو پارووە نانەی وا دایکم بۆی لە تۆربێنێ نابووم زۆر کەم بوو. ناچار دوو لەتم کرد. بۆ خۆم لەتێکم لرف دا و ئەوی دیکەشم فڕێ دایە بەردەمی چاوڕەشی. پارووە بچووکەکە لە جیات ئەوەی تێرم کا، ئاوراتری کردم. چێشتان بوو. زاربێنی تۆربێنم کردەوە، دیتم چی تێدا نەماوە. خەریک بوو لە نێز و برسان قڕ بم و نەمدەزانی چ بکەم. مێگەلم داکێشایە خوار پەرێزێکی قەراغ باخی و ئینجا بە دزی چوومە زگ پەتاتە. چەند دانەیەکم لەگەڵە خۆ هێنا و خێرا ڕانە مەڕم لە قەدی شاخی هەڵکردەوە. لەوێ هەندێکی کۆرکە و تەلەزمەدار لێ بوو کە ئاورم پێ کردنەوە و خۆم لە بەرتینەکەی ڕاگرت. بۆ دامرکانی ئاگرەکە زۆر بەلەز و بەز بووم هەتا پەتاتەکان لە نێو پۆلۆکان هاوێم. بۆیە هەر کە ئاورەکە بوو بە خەڵووز، بە شێنەی پەتاتەکانم لە بنی دانا. لەپڕ دیتم چاوڕەش لە قوژبنێک هاتە دەرێ، گوێی قوت کردن و لە نێو مژەکەدا چاوی لە شتیان بڕی. لە دڵم چەقی وا مەترسییەک لە بناژێمە، بەڵام زۆرم برسی بوو، نەمدەتوانی لە پەتاتان بکشێمەوە و بڕۆم و بەرەو ڕووی ببمەوە. لە جێی خۆم نەبزووتم. بە فیتوە لێدان چاوڕەشم تێ بەردەدا تاکوو پێی بوەڕێ و بەرەو مۆرانەکە بڕوا. منی حەبەساو لە پاڵ ئاورەکە مامەوە و بە وردی سەرنجم دا سەر وەڕینی سەگەی. لەو لاشەوە سوێم دەهاتەوە بۆ پەتاتەی نیوە برژاو و دڵیشم خەریک بوو زرم زرم لێی دەدا. لە خۆم پرسی، لە نێو دوومانەکە چ بوو؟ گورگ بوو یان جەردە؟ شوانی پسپۆڕ دەیزانی سەگ بۆنی گورجی کردووە. پاش تاوێکی چاوڕەش گورج هاتەوە. دەتگوت بە زمانی بێزمانی خۆی دەیهەوێ شتێکم پێ بڵێ. زانیم بێ و نەبێ شتێک قەوماوە. شڵەژام و دەستەکانم کەوتنە لەرزین. دارەکەم هەڵێنایەوە. تاسابووم و لە بیرم نەبوو ئاگری تێبەردەم. بە دوای چاوڕەشێدا ڕۆیشتم. گوز و گومبە دوو گورگم دیتن کە یەکیان مەڕێکی پڕ دابوویە و ئەوەی دیکەشیان داپەڕیبووە پێش چاوڕەشی و وەکوو قوڵەسینگ بەرامبەری چەقیبوو و ددانەکانی لێک ڕیز دەکردەوە. لە من وابوو دەیهەوێ بەم کارە هاوڕێکەی بپارێزێ. لەو کاتەدا ئەو فێڵ و فەندانەی باوکم فێری کردبووم وەبیر خۆم هێنانەوە. وەک گوللەی دەرپەڕیم و خۆم گەیاندە ئاورێ و شاپڵیتەکەم پێوە نا. هەر کە جوان گڕی گرت، ڕەپێی ئەو گورگەم نا کە خەریک بوو مەڕێکی ڕادەکێشا. چاوڕەشیش کە دیتی ئاگرم بە دەستەوەیە، ترسی شکا و گوڕی بەستەوە و ڕوو بۆ گورگەکەی تر. چاک تێکبەر بوون. زگم بە چاوڕەشی دەسووتا. مەڕەکانم جێ هێشت و چوومە یاریدەی هاوڕێ وەفادارەکەم. چاوڕەش قەپی بە گورگە داگرتبوو. بەڵام گورگەکە وا گورێخانە بە قوڕقوڕاگەیدا نووسابوو کە قوڕسکەی دەچوو حەلحەلەی ئاسمانێ. دەبوایە پەلەم بکردایە و بە دەستی چەپم دارە ئاورتێبدراوەکەم هەڵگرتبا و بە دەستی ڕاستیشم داهاتبامەوە خڕە بەردان. دارێکم لە لمبۆزی گورگەکە ڕاکێشا و پڕ بەهێز و تواناشمەوە بەردێکم لە خاڵیگەی هاڵاند. گورگە خۆی لە زار و دەستی چاوڕەش ڕاپسکاند و بەنێو زەندۆڵاندا بازرە بوو. هاوڕێکەشم ئاهێکی هاتەوە بەر. لەو تەمومژەدا ئەویتر بە چڕنووک و ددانان مەڕێکی گرتبوو ڕاکێش ڕاکێش لەگەڵ خۆی دەیبرد. ئەگەرچی لە ترسان و لە بەر دڵەکوتان ببوومە شەقشەقە و وەک مێژووکە هەڵدەلەرزیم، بەڵام هەرچۆنێک بوو بەدوایدا ڕۆیشتم و گەیشتمە گورگەی. ئەویش هەر کە منی بینی لە قەرار ڕەوەزێکی پەنای گرت. مەڕەکەی بەردا و ددانەکانی لە چیڕەوە برد. گڕی دارم دامرکابوو بە بێ چەک لەوێ مابوومەوە. گورگەش لێی دەمڕاندم و ددانەکانی لێک دەسوو. دەتگوت هەر ئێستا نا ئێستایەکی بە چەنگە گڕان پڕم پێدا دەگرێ. خۆم نەدۆڕاند و بێ ئەوەی سەری لەسەر هەڵگرم، پەڕۆکەم لە داری هاڵاند و ئاورم پێوە نا. بەختی خۆم زوو گڕی گرت. بۆی چووم و تێم قوولاند. لەگەڵ شۆقی ئاگرێ کەوتە چاوی، بە لوورە لوور و ددان لێکدان لێم تەکییەوە. لەو دەمەدا چاوڕەش لە لایەکەوە بازرەقەی بەست و لە هیمدادم هات. هاوڕێ وەفادارەکەم تێی بەربوو. منیش هاوکات بەردم ڕێدەهاڵاند، بەڵام دەستی شکاوم نەمدەنگاوت. ئەوجار بە دارە ئاور تێبەردراوەکە بۆی چووم و یەکم داوەشاندە لمبۆزی. گورگە تۆقی و بە حاڵەحاڵ توانی خۆی دەرباز کا. هەر ئەوەندەی چاو لەسەر یەکدانانێک لە نێو شێخەڵاندا قوتار بوو، بە نێو بەردەڵاناندا تێیتەقاند. شەڕەکە ڕۆمڕکابوو، دووژمنیش تێی قووچاندبوو. کاتێ چوومە سەر مەڕەی گورگ گرتوو، دیتم بەستەزمانە لە ترسان هەڵدەلەرزێ و لە سێ شوێنەوە بریندارە. نزیک ئەوانی تر بوومەوە. دیتم ئەوە کەلاکە بەزنێکی لەسەر زەوی کەوتووە و گورگ هەڵیدڕیوە. مێگەل لە ڕەویوەکەم بەرەو ئاورەکە خڕ هەڵدا و هەر لەوێش مۆڵم دان. هەناسە چ بوو لە گەرووم دەرنەدەهات. لە برسانیش دڵم خەریک بوو بەربێتەوە. بەو حاڵەشەوە دەستی لەرزۆکم لە نێو خۆڵەمێشێ نابوو، بە چنگ و نینۆکان لە پەتاتەکانم دەگەڕام. نەمدەزانی چیان لێ هاتووە. زۆر گەڕام، بەڵام هیچ شتێک دیار نەبوو، پاکیان شەوتابوون. ساتێکی تاڵ بوو، هێندەی نەمابوو بدەم لە بانگی گریانێ. سەخڵەت و دەستەوەستان لەوێ مابوومەوە و ناچار خۆم دا دەست چارەنووس. کوتە گۆشتێکی بزنە منداربووەکەم هاویشتە بەردەمی چاوڕەشی و بۆ خۆشم دەمم لە هیچ نەدا. تاو پەڕانێ شەکەت و شەڵاڵ جێلە مەڕم بەرەو ئاوایی ڕەتاند. هەموو گۆشتەکەم بۆ خاوەنی بزنەکە بردەوە کە لە بەختی ڕەشی خۆم قەشەی ملوکان بوو. کابرا دەست بەجێ غەزری. منی لە یەختەرخانە کرد و ئەوەندەی لێدام کە چورتەم لێ بڕا. باوکم هات و منی دۆزییەوە و بە کوێرەوەرییەکی زۆر بردمییەوە ماڵێ. بە پێی پێودانی ئەودەم شوانی بێ چەک ئۆباڵی مەڕی گورگ خواردووی لە ئەستۆ نەبوو، بەڵام سەرەڕای ئەو نەریتە، سلیڤەرستۆڤی قەشە و کوێخای ملووکەکان کە ببڕای ببڕای گوێی نەدەدا بەو ڕێسایانە، زەرەرەکەی پێ بژاردم و چەند ڕوبڵ و کوپەکی لە شوانانەی ئەوێ ساڵێم کەم کردەوە. بەشێکی زۆری بەراتەکەیان لێ گێڕابوومەوە. دەبوایە زستانێش بۆ تێرکردنی زگم و قەرەبووکردنەوەی ئەو پارەیە لە ماڵە ئاغای کارم بکردایە. سەرەبەهار بوو منیش بە ئاواتەوە بووم بگەڕێمەوە سەر کاری شوانێتی و ئەو پیشەی دڵم وا لەسەری بوو. زۆر بێر و بەوێدا گەڕام تاکوو لە شوێنێک بگیرسێمەوە، بەڵام کەس بە شوان نەیدەگرتم و دەیانگوت نان و شوانانەی زستانە لە تۆ خەسارە. ساڵی تێوەسووڕا و زستان هاتەوە. لەو دەمەدا کابرایەک منی وەک پێکوڕە لای خۆی گل دایەوە. خاوەنکارە نوێیەکەم ئاژەڵ و ساتێکی زۆری هەبوو. منیش لە مەیتەرخانە و لە بان تەختێکی دار لێی دەخەوتم. کارەکەم قورس و گران بوو. دەبوایە پێش زەردەپەڕێ ئاخڕم خاوێن کردباوە، بەرپێی ماڵاتانم ماڵیبا و لەسەر گوێرکێ ڕشتبا. بەسەر ئەوانەش مشووری جەمەجۆی یەکسمانم خواردبا و تفاقم لەبەر مەڕ و بزنان کردبا. ئەگەرچی بەم گشتە کارە نەدەوەستام، بەڵام تا پێش هەڵاتنی خۆر دەبوایە هەمووی ئەمانەم ڕاپەڕاندایە. خاوەنکارەکەم لە خۆشیی سەرڕاستی و دروستیی من هەر بزەی سمێڵانی دەهات. ئەو هەموو ڕۆژێ لەگەڵ هەوەڵ گزنگی هەتاوێ سەرێکی پشتیڕانی دەدا و دەیدیت کە یەختەرخانە، کۆخ، هۆڵ و تەویلە ماشتراوە و ورس و ورساتیش تێرن. ئەم سەرەوبەرە و ڕێکوپێکییەش دەگەڕایەوە سەر ئەوەی وا من یەکبین کارم دەکرد و لە یەختەرخانەی نەدەهاتمە دەرێ و تەنانەت نان و پێخۆریشم بۆ دەهاتەوێ. ئیدی سوێندی نانی جەژنێ ناخۆم کە لە نێو ماڵێ دەمخوارد، ئەویش نە لەگەڵ خاوەن ماڵ، بەڵکو بە تەنێ و دوای ئەوان. چنگاڵ بۆچی دەبێ؟ هاوین هات و لەگەڵ گوڵزاری خوشکم چووینە بەر گوێرکان. خواوڕاستان ئەو هاوینە بەبێ ئاپۆر و ئازار تێپەڕ بوو و هەتا پایزێ بە خێر و خۆشی ژوورکەوانیی خۆمان کرد. ژنێک کە مامۆستای قوتابخانەی گوندەکەمان بوو، جارێکی هاتە ماڵێ و ئیزنی لە باوکم خواست بۆ بەجێهێنانی هەندێ کار و باری خۆی بمنێرێتە شاری قارسێ کە حەوت کیلۆمیتر لە گوندەکەمان دوور بوو. باوکیشم ملی نەسووڕاند و قسەی لە قسەی نەکرد. مامۆستا پریسکەیەک و نامەیەکی وێدام تا بیانگەیەنمە دەست مێردەکەی کەوا لە قارسێ و لەگەڵ کوڕە چکۆڵەکانی دەژیا. بۆ ئەم کارە 15 کوپەکم وەرگرت و دڵخۆش و پرێسکە بەشان ڕاستەڕێ ڕێگەی شارم گرتە بەر. بۆ دۆزینەوەی ماڵە کابرای کوچە و کۆڵانی شار نەما نەیگەڕێم. لەناکاو لە حەوشەیەکدا دوو کوڕیژگەم دیتن خەریکی کایەن. لەباڵ خۆمدا گوتم هەبێ و نەبێ ئەوانە جووتە کوڕەکەی مامۆستان. چوومە پێش و نامەکەم دا دەست یەکیان. کوڕە هەرای باوکی کرد، بابە، بابە، وەرە، نامەی دایکمە. بابە هاتە بەر دەرچێ. پاکەتی نامەکەی هەڵپچڕی و پاش ئەوەی خوێندییەوە، فەرمووی لێ کردم. منداڵەکان لە حەوشەی هاتنەوە. چووینە دیوێک. لەوێ جووتەی برایان یەکبین کردیانە سرتە و زڕتە. توێتکەم نەدەگرت. لە من وابوو لەسەر دڕکانم و سرەوتم لێ بڕابوو. هێندەی پێ نەچوو ژن و من و منداڵ وردکەی تریش پێوەر بوون. هاتنە ژوور و ئەوانیش چاویان لەسەر هەڵنەدەگوێستم. حەبەسابووم و نەمدەزانی بۆچی تیشکی نیگایان ئاوا لەسەر من گیرساندووەتەوە. هەر تەقەم لەسەری دەهات. تۆمەس کە مامۆستا بۆی نووسیون کە ئەو کوڕە کوردە. ئەوانیش زۆر زەق وەکو ئەوەی ڕموزن یان دەعبایەکی سەیروسەمەرەیان دیبێ چاویان تێبڕیبوو. لە پرسیاریانیان وەردەدام و منیش خێرا وەڵامم دەدانەوە. وا وێدەچوو مامۆستا لە نامەکەیدا داوای شتگەلێکی لە مێردەکەی کردبێ، بۆیە ئەویش بۆ کڕینی کەلوپەلان ڕۆیشتە بازاڕێ و ئێمەی بە تەنیا جێهێشت. منداڵ لێم کۆوە بوون و داوایان لێ کردم گەمەیان لەگەڵ بکەم، بەڵام چونکە کای خەڵکی شارم نەدەزانی نەچوومە تێوێ. کابراکە لە بازاڕێ هاتەوە و منداڵەکانی بۆ خواردنی فراوێنێ بانگ کرد. منیش لە چێشتخانەی نانم بۆ دانرا. قوڵەبنەیەکی سوورکارە کە چێشتکەر و قەرەواشی ماڵیان بوو هات. قاپە شۆرباوێکی بۆ هێنام و لە قەراخ قاپەکەش کەوچک و چەنگاڵ و چێردێکی دانا. گێژ و وێژ لەوێ دانیشتبووم. کەوچکەکە دیار بوو هی نانخواردنێیە، بەڵام نەمدەزانی چێرد و چنگاڵەکە بۆ چی دەبن. ئەوەندەی عەقڵم پێی شکا ئەوە بوو کە ئەمانە کەرەسەی قوماری منداڵانن و بە دیاری بۆمنیان داناون. ئەگەرچی پێشتر لە گوندەکەمان شەنە و شتی وام دیبوو وا کایان پێ لە عەڕەبە دەکرد، بەڵام سەرەڕای ئەوەش ئەم شەنە چکۆلەیە یان باشتر بڵێم ئەو چنگاڵەم زۆر پێ سەیر بوو. چێشتەکەم بە کەوچکی خوارد. ئینجا لە بان مێزەکە هەستام و بە کەیفخۆشی چنگاڵ و چێردەکەم ڕۆ کردە باخەڵێ. ژنە قەڵەوەکە بە بن چاوانەوە هەر ئاگای لێم بوو، چوو هەمووی بۆ خاوەن ماڵەکە گێڕاوە. خانەخوێش بێ یەک و دوو هاتە چێشتخانەی. دەستی لە بن چەنەگە نا و لێم ڕاما. بێ ئەوەی باسی چێرد و چنگاڵێ بکا پرسی، کاکە زێڕە، خۆت بۆ ڕۆیشتنەوە ساز کردووە؟ ئەمنیش بە متمانەوە وەڵامم داوە، ئەرێ وەڵا، سازم، پێم خۆشە هەرچی زووتر بگەڕێمەوە. سەرەڕای ئەو چێشتە بە تامەی خواردبووم و ئەو دیارییە جوان و سەرنجڕاکێشانەی وەرم گرتبوون، وەکی لەسەر ئاورێ بم وابوو. هەموو شتێکم لێ نامۆ بوو. ئەوەندەشیان چاو تێبڕیبووم کە وەڕەزیان کردبووم. مێردی ژنەی بوخچەیەکی لە دیوەکەی هێنا و دووقدوولەکەشی دامێ لە گیرفانمی هاوێم. ئەو بە ئانقەست وای کرد بۆ ئەوەی بزانێ چلۆن خۆم لەو دۆخە دەپەڕێنمەوە. ئەمنیش بە بێ هیچ شەرمێک چێرد و چنگاڵم لە گیرفانم هێنایە دەر و نامنە بن هەنگڵم تا جێیەک بۆ قودوەکان بکەمەوە. ئەو کات خاوەن ماڵەکە لێی پرسیم، کوڕە ئەو چێرد و چنگاڵەی بۆ کوێ دەبەی ها؟ ئەمنیش بە وڕمانەوە گوتم، مەگەر خۆتان بە دیاری پێتان نەداوم؟ بە ڕەنگ و ڕوویەکی حەبەساوە گوتی، بە دڵنیاییەوە نا، چ سەگبابێک ئەوانەی بە دیاری داوی؟ وای لێهات خۆم بۆ ڕانەگیرا و گوڕاندم، ئەدی بۆ لە نانخواردنێدا ئەوانەتان لە قەراغ دەستم دانابوو، ها؟ بۆ؟ بۆچی؟ لێرەدا بوو کە منداڵی گەڕەکێ چووبوون و ئەو شتەیان بۆ ئاوماڵان گێڕابۆوە. زۆری پێ نەچوو کە دەر و دەراوسێ پێوەر بوون. ئاژگە وەک پوورەی هەنگ خەڵکی تێ ڕژابوو، گشتیان بە تاسەوە هاتبوون گوێ ڕاگرن. کابرای خانەخوێ ڕووی تێ کردم و گوتی، چێرد و چنگاڵەکان بۆ نانخواردنێ دانابوو، نەک بۆ شتێکی تر. تێمابووم و نەمدەزانی بڵێم چی. لێم وەتە تەڵە کەوتبوو، زمانم تێک هاڵابوو. چاوم ئاویان تێزابوو. بوغزێکی منداڵانە ئەوکی گرتبووم. سەرم بە هەنیسکان هەڵدەقەنرا و مژۆڵیشم لەبەر فرمێسکان هەڵنەدەهات. لە نێو ئەو ژن و ژاڵەی وێ ئافرەتێکی ئەرمەنی هاتە لام و پرسیاری لێ کردم. باش بوو زمانەکەیم دەزانی و دەمتوانی لەگەڵی بدوێم. بە ڕوخساری بە فرمێسک و بە دەنگێکی نووساو و پڕ لە ئازار و بە دڵێکی شکاوە وەڵامم داوە. ئەمانە بۆ قومارانن، جوان سەیریان کە، چێرد و چنگاڵیان بە دیاری داومەتێ، کەچی ئێستا پێم دەڵێن دزیوتن. ژنە ئەرمەنیەکە گوتی، بابەکەم، ئەوانە هی کایەی نین، چێرد و چنگاڵیان داویەی چێشتی پێ بخۆی و هیچی دی. دوای ئەم قسانە لێک حاڵی بووین و خەڵکەکەش لە مەبەستی من گەیشتن. ئەوان لە خۆ بوونەوە و لەبەر پێکەنینان وەختە بوو بدڕێن. بەڵام خوا هەڵناگرێ هێندێکیان زۆریان زگ پێم دەسووتا. مێردە بە قەرەواشەکەی گوت تا جووتێک چنگاڵی کۆنم بۆ بێنێ، بەڵام ئەمن غلوور بووم. ملم نەدەدا و ئەم کارەیانم وەکوو جۆرێک لە بێڕێزی بە خۆم دادەنا. دواجار بە دەم لاواندنەوەوە کابرای خانەخوێ ڕازی کردم دیارییەکانیان لێ وەرگرم. سەرەنجام پەژراندم و دوو چنگاڵە بەنرخەکەم لە تەنگەی گیرفانم هاویشت. هەڵبەت نامەیەکیشی دامێ و منیش بوخچەکەم هاویشتە سەر شان و بەرەو ئاوایی کەوتمە ڕێ. لە نێو ڕێدا بە دەم مەودابڕینەوە پەسا پەسا ئەم قسانەم کاوێژ دەکردەوە، بەڵام سەرەڕای ئەوەش لەبەر چنگاڵەکان زۆر کەیف خۆش بووم و بیرم لەوە دەکردەوە کە چلۆن کایەیان پێ بکەم. لەگەڵ کو ڕێگەم دەبڕی تاوناتاوێکیش ڕادەوەستام و چنگاڵم دەردەهێنان. هەڵوێستەیەکم دەکرد و پێیان سەرسام دەبووم، یاریم پێ دەکردن، وەک چیلکەی لە عەرزیم دەوەژاندن و لە پووش و پەڵاش و کای سەر زەویم وەردەدان. ئەوسا وڵات زۆر خۆش بوو. سەری شەوێ بوو کە گەیشتمەوە ئاوەدانێ. لەو دەمەیدا مامۆستا و کچەکەی لە سەر داڵانێ ڕاوەستابوون. کاتێ منیان بینی، بە هەشتاو هاتنە لام و منیش خێرا نامە و قودوەکانم دانێ. ئەو نامەکەی خوێندەوە و پێکەنی. ئینجا کچەکەی هاتە پێشێ و هۆکاری ئەم خەنینەی لە دایکی پرسی. دایکەش نەقڵی چنگاڵەکەی بۆ گێڕاوە. دواجار کەم و کەیەکم لێ ورد بوونەوە و تریقانەوە. بوخچەکەم مابوو بیاندەمێ، ئەویشم وێدان. مامۆستاش بڕە پارەیەکی تری وەکوو کاڵە دڕانە لە باخەڵم ڕۆ کرد و گوتی، جا ئەوجار بڕۆوە ماڵێ، زیتەڵە گیان. کۆتایی بەشی دوو. شوانی کورد بەشی سێ یەکەمین وانە و ناسنامە دوو ڕۆژی تێ وەرسووڕا مامۆستا و کچەکەی بە نێو دێیدا دەگەڕان کاتێک لە ماڵۆچکەکەی ئێمە نزیک بوونەوە هاتمە دەرێ و بەرەو پیریان چووم مامۆستا هەر کە منی بینی بە دەم زەردەوە دەنگ و باسی باوکمی پرسی. منیش خێرا هەرام کردێ. باوکم هات و بە نیشانەی ڕێزدانان کڵاوەکەی داگرت و سڵاوی کرد. ئەو داوای لە باوکم کرد ئیزن بدا ببمە دەرکەوانی قوتابخانەی گوند و لەبری ئەو کارەش مانگێ سێ ڕوبڵ پارە وەرگرم. بە خۆشییەوە باوکم قسەی مامۆستای نەشکاند. منیش دوای ئەوە چوومە سەر ئیشی نوێم. مامۆستا بەر لە هەموو شتێک ڕەژوودان و داردانی پێ نیشان دام. ئەوجار بردمی بۆ پۆلی خوێندنێ و لەوێ ئەرک و ئیشەکانمی شی کردەوە و پێی گوتم ئەشێ چی بکەم و چی نەکەم. ئەرک و کاری من بەو جۆرە بوو کە هەموو ڕۆژێ دەبوایە حەسار و پۆلەکانی خوێندنێ بماڵم، کورسی و دەرکە و پەنجەران خاوێن کەمەوە و سۆبەیان بۆ هەڵکەم. هەروەها تونگەی ئاوێ پڕ کەمەوە و بەیانی و ئێوارێ گیزەی لە سەماوەرێ هەڵستێنم. دوای هەمووی ئەوانە بۆ کڕینی پێداویستیەکانی مامۆستا و بردنەسەری ڕاسپاردەکانی بچمە بازاڕێ. یەکەم ڕۆژ چوومە پۆلێ. لەوێ تابڵۆی جۆراوجۆری باڵندە، گیانلەبەر، دەعبا و خەریتە بە دیواریەوە داکوترابوو منیش هاژوواش تەماشام دەکردن. ئەگەرچی سەرەدەرێکم لەو تابڵۆیانە دەرنەدەکرد، بەڵام بۆ من ڕاکەش و باڵکەش بوون. شتێکیشی لێبوو کە بە هیچ جۆرێک نەمدەزانی چییە. لە پاڵ تابڵۆی باڵندە ڕەنگاوڕەنگەکان، دانەیەکی سامناک و سەرسوڕهێن هەڵاوەسرابوو کە لەودا مرۆڤێک بە کاسە سەری ڕووت و ددانی دەرپەڕیوەوە بەدی دەکرا و لە جیاتی چاو و لووت، درزی گەورە و قووڵ ڕۆچووبوون. ئەم مرۆڤە کە لە ئێسکە ڕووتە ساز کرابوو، بە باوەڕی من چک و تەشکی هەمان ئەو جندۆکەیە بوو وا جار و بار لە ماڵەوە ئێمەیان پێ دەترساند. ئەوەندە لەو وێنەیە تۆقی بووم کە هەموو چەنان بە چاوی قووچاو و بە خۆشبەزی لێی ڕادەبووریم و لەگەڵ دەرکەوتنی بوولێڵەی ئێواران سام دەیگرتم و نەمدەوێرا لە نێو پۆلەکەدا بمێنمەوە. زۆرم حەز دەکرد سەبارەت بەو شتە پرسیار لە مامۆستاکەم بکەم، بەڵام هەرچەندی دەمکرد و دەمکراند لە ڕووم هەڵنەدەهات. دواتر زانیم کە منداڵەکانی تر هەر لاشی لێ ناکەنەوە، بۆیە دڵم بڕێک حەسایەوە و وردە وردە بە بێ ترس و دڵەڕاوکێ لە بن تابڵۆکە دەوێستام و ئینجا بە تاسووخەوە چاوم لە هەڵۆ وشککراوەکانیش دەکرد. یەکەم ڕۆژ کە لە کارێ گەڕامەوە، خاو و خێزان لە خۆشیان لێم هاڵان. منیش ئەسکوێم بۆ لەبنی مەنجەڵێ گێڕان و هەرچی دیتبووم و کردبووم بە وردی بۆ گێڕانەوە. باوکم ئێستاش کە ئێستایە باوەڕی نەکرد مووچەی مانگانەم سێ ڕوبڵ بێ، هەر بۆیە چەند جارانیش بە گوێ هەڵێنامەوە، وەڵاهی بێتو تاقە یەک ڕوبڵیشت پێ بدەن هەر زۆرە، بەس زیاد بێ لە خوای. ڕووی مانگێک لە کارەکەم گوزەرابوو. مامۆستا بانگی کردم و سێ ڕوبڵی دامێ. بەڵام چونکە سەوادم نەبوو، قوتابیەک هات و لە جیاتی من پسوولەکەی واژۆ کرد. کاتێ مامۆستا پارەکەی وێدام، داوای لێ کردم کراس و کڵاوێکی باشی پێ بکڕم و هەروەها ئەوەشی گوت، وەکوو قوتابی وەرت دەگرم تا وێڕای منداڵەکانی تر فێری خوێندن و نووسینێ بی. باوکم بۆ کڕینی جلوبەرگ هێشتی، بەڵام ڕێی پێ نەدەدام بخوێنم. لەوڕا پێی وابوو بێتوو ببمە قوتابی، ئیدی کارانەم لێ دەبڕن. هەرچۆنێک بوو کۆنە باڵتۆیەک و کڵاو و کراسێکی دەڵب و دۆپیان بۆ سەندم. کاتێک دەبەرم کردن، دیتم لەو جلە فشوفوڵانەدا فەساڵم زۆر بچووکتر دێتە بەرچاو. بێ ئەوەی باوکم بزانێ، دەچوومەوە پۆلەکانی دەرسی ڕۆژانە و شێلگیرانە دەمخوێند. لەگەڵ ئەوانەش، ساوەساوم لە کاروباری قوتابخانە نەدەکرد و بە دڵ و داو کارەکانم ڕادەپەڕاند. مامۆستاش گەلێکم لێ قایل بوو. ئەو فێری دەکردم چۆن پێڵاوەکانم خاوێن کەمەوە و چلۆن شتی دەستکرد ساز کەم. هەرچەند جلی خاوێنم دەبەردابوو، بەڵام منداڵە ملووک تخوونم نەدەکەوتن و پێیان دەگوتم درێژ داهۆڵ. مامۆستاش کە دەیدی ئەوان قەشمەریم پێ دەگێڕن و بۆ ئەوەی پتر نەبمە گەپجاڕیان، کورسییەکی تاقانەی تەرخانی من کردبوو. لەو شوێنەی وا دەستم کردبوو بە خوێندنێ، زۆرم واز لەسەر دەرس و دەورەکەم بوو و خێرا شتەکانم وەردەگرت. مامۆستا هەموو جارە دەهات و سەرکەوتنی ڕۆژانەمی دەدی و بە هەڵنان و هەڵگوتنەکانی بەرەو پێشکەوتنی زیاتر هانی دەدام. ئەو بەو پیتانەی بە مقەباوە لکاندبوونی، ئەلف و بێی فێر دەکردین. ئێمەش بابەتەکانمان لەبەر دەکرد و پیتەکانمان هەڵدەبژارد. مامۆستاش لە ڕووی پیتەکانەوە پرسیاری بۆ دادەداین. لەو نێوەدا لەگەڵ ماروسیای کچی مامۆستا نێوانم خۆش کردبوو. ماروسیا کچێکی تا بڵێی ژیر و ژیکەڵە بوو. ئەو کە پۆلی دووهەم بوو، لە ناسینی پیت، حینجا، ڕستە و ڕستەبەندیدا بن باڵی دەگرتم. دەبێ بڵێم دایک و کچ کە هەردووکیان وانەیان پێ دەگوتمەوە، لە پێشکەوتنەکانم بە جارێ سەریان سڕ و واقیان وڕمابوو. تاوهەڵاتان کە دەبوایە سۆبان هەڵکەم، ناچار بووم لە سەر نووکی پەنجە بڕۆم و بە ئەسپایی کارەکان ڕاپەڕێنم. ئاخر ماروسیام زۆر خۆش دەویست و دڵم نەدەهات بە دەنگە دەنگی من لە خەو ڕابێ. ڕۆژێک لە ڕۆژان و پێش دەسپێکی پۆلی دەرسێ، کاتێ سەماوەرەکەم لە بان مێزەکە دانا و ویستم بگەڕێمەوە، ماروسیا ڕایگرتم و بە نیگایەکی پڕ لە متمانە و بە چاوێکی پڕ لە گرشەوە لێی ڕوانیم و ئینجا کتێبێکی ئەلفوبێی بە دیاری پێشکەش کردم. شتێکی لەسەر پەرتووکەکە نووسیبوو، کە داخی گرانم بۆم نەدەخوێنرایەوە. ئەو ڕووداوە ئەوەندە لەناکاو بوو کە لە لایەک پەشۆکا بووم و لە لایەکی تر ئەوەندەی پێ خۆشحاڵ بووم کە نەمدەزانی چۆن سوپاسی بکەم. کاتێک قوتابیەکانی دیکە گەیشتنێ، بە خۆڕانانەوە چوومە پشت مێزەکەم و پەڕتووکەکەم لە پێش خۆم دانا. کاروبارەکەم تەواو بوو. کتێبم نایە بن هەنگڵ و بە غار چوومەوە ماڵێ تا خوشک و براکانم هاوبەشی ئەو خۆشییە کەم. هەر کە چوومەوە و چاویان بە پەڕتووکەکە کەوت، بە تاسەوە لێم وەخڕ بوون و بە دەم سەیرکردنی کتێبەکەوە گوێیان بۆ بەسەرهاتەکەم ڕاگرت. بەڵام سەرەڕای ئەوەش خوشکەکانم باوەڕیان نەدەهاتێ خەڵاتێکی ئاوا بەنرخم درابێتێ. ئەوان بە دایک و باوکمیان دەگوت ئەو پەڕتووکەیان لە جیات مووچەی مانگانە داوەتێ. هەرچەند سوێندم دەخوارد کە بە دیاری پێشکەشیان کردووم، دیسانەوە بەقایان پێ نەدەکردم. بۆیە سبەینەکەی دایکم و دێدەم بۆ ڕاستی و درۆیان چوونە لای مامۆستا. مامۆستاش پێی گوتبوون ئەم پەڕتووکە لە دیاری بەدەر چ شتێکی تر نەبووە. هەروەها چون مامۆستا هەستی بەوە کردبوو خوشکم لە ڕووی هەڵنایە شتی دیکەی لێ بپرسێ، هیچی لێ نەشاردبوونەوە و بەڕێی دڵنیایی پێدا دابوون کە بەبێ وەرگرتنی پارە یان کەمکردنەوەی کارانە پێم دەخوێنێ. لەگەڵ ئەمەشا پێی گوتبووم کوڕەکەیان زۆر زیت و وشیارە و بەڵێنیشی دابوونێ کە بێت و بۆ جەژنی کریسمەسێ بڕواتەوە شاری، پەڕۆ و پاڵ و کۆنەشمەکی منداڵەکانی بۆ من بێنێ. کاتێ دەمبینی کارەکانم جوان ڕادەپەڕن، زیاتر حەولم دەدا ئەو پەڕتووکەی وا ماروسیا پێشکەشی کردبووم بخوێنمەوە. ڕۆژێک لە ڕۆژان ماروسیا لێی پرسیم، داوەرە بزانم هیچ لە کتێبەکە فێربووی یان نا؟ ئەوجار لاپەڕەی یەکەمی بۆ هەڵدامەوە. منیش بەم شێوەیە دەستم کرد بە خوێندنەوە. ماشا، ناشا، ئوزا و. ماروسیا دەست بەجێ هەرای کردە دایکی. دایە، دایە! خۆ ئەوە عەڕەب فێری خوێندنەوە بووە. دایکی هات و دوای ئەوەی گوێی لێ ڕاگرتم، دەستێکی بە سەرمدا هێنا و گوتی، زار خۆش عەڕەب، زار خۆش کوڕم. وردە وردە هەم زووتر فێر دەبی و هەمیش باشتر. منیش لە خۆشی ئەو هەموو دەبەر هەڵخوێندن و ئافەریمەی مامۆستا شاگەشکە ببووم. نەمدەزانی چی بڵێم و چی بکەم. سوور هەڵگەڕابووم و هێندەی نەمابوو چاوەکانم نوقمی فرمێسکی شادی بن. ئەگەرچی لەگەڵ ماروسیا ببوومە ئاواڵ، بەڵام منداڵە ملوک خۆشیان نەدەویستم. ئەوان قەڵسایان لێ دەگێڕام و نەیاندەهێشت بخوێنم. لەو نێوەدا ماروسیا هەمیشە لاگیرم بوو، بە زمانی خۆش پێی دەگوتن، منداڵینە، لە کۆڵ عەڕەبی بنەوە، کارو پێی نەبێ. ئا بەم جۆرەی گێڕامەوە لە گوندەکەمان نرامە بەر خوێندنێ. هاوینان کە قوتابخانە دادەخرا دەچوومەوە بەر مەڕان و مێگەلەوانیم دەکرد. ئیتر ئەو جارەکانە لە نێو پێچپێچکەی شانما جگە لە نان و پێخۆر پەڕتووکیشی تێدا بوو، ئەوەندەی دەرفەت ڕەخسابایە چاوێکم بەسەر وانەکانی پاردا دەخشاندەوە. لە زستانێشدا لە سەر هەوای جاران دەمخوێند و لە هەمانکاتدا سەرم لە ئیش و کاری خۆمدا بوو. ئەگەرچی نێونجی نمرەی پۆلەکەمان 90 بوو، بەڵام لەبەر هەوڵ و تێکۆشانی بێ وچانم ببوومە کەسی یەکەم و هەموو دەمێ نمرەی باشم دێناوە. بەم حاڵەش منداڵی خاوەنداران کە زۆربەیان بوودەڵە و پەتیارە بوون، هەمیشە بەربینگیان پێ دەگرتم و لێیان دەدام، بەڵام ئەمن قەت خۆم تێنەدەگەیاندن. ڕۆژێک باوکم چەند کۆنە کاغەزی لە نێو بوخچەکەی دەرهێنا و داوای لێ کردم ناسنامەکەی بۆ ببینمەوە. بەهار بوو، لەو وەرزەی ساڵێدا ناسنامەی پێویست بوو. هەروەها دەبوایە ماڵەکەمان بۆ ڤلادی قارسێ بگوازینەوە. منیش چونکە کەچە سەوادێکم بە خۆمەوە شک دەبرد، بام ڕەگوێیان نیشتبوو. لووتم لێ بەرز کردەوە و دەستم کرد بە هەڵدانەوەی ڕووپەڕان. لە نێو ئەواندا چاوم بە بەڵگەیەک کەوت کە تێیدا نووسرابوو، فەرمان، ماینێکی سپیلکی کەحلان ون بووە. دەبێ هەموو ئاغا و کوێخای دێهات و بەرپرسی شارەکان بۆ دۆزینەوەی هاوکاری شەمۆی بکەن. هەر کەس سەرپێچی بکا تووشی سزایا دەبێ. واژۆ، سەرۆک ئاژانی مەڵبەندی قزڵ چاک چاک. لەگەڵ دیتنی ئەو بەڵگەیە سەرم مەند ببوو. لە خۆم دەپرسی چما باوکم پێشتر تێکەڵی کاروباری میری بووە؟ ئاخر لە فەرمانەکەدا نووسرابوو دەبێ هەموو بەرپرسەکان هاوکاری باوکم بکەن. لە حاڵێکدا ئەوان خۆیان کاربەدەست بوون. باوکم پێکەنی و ئاوا نەقڵەکەی بۆ گێڕامەوە. چەند ساڵ لەمەوبەر لە گوندی قزڵ چاک چاک شوان بووم. سەرۆک ئاژانیش لەوێ بوو. ڕۆژێ یەکێ لە ماینەکانی ون بوو، منیش یەک تەن و یەک باڵ نەمدەتوانی شوێنی هەڵگرم. ئەو کە دڵی زۆر لەسەر یەکسمەکانی بوو، ڕاگەیەندراوێکی دامێ کە لەودا فەرمانی بە هەموو بەرپرسەکانی ئەو هەرێمە دابوو ماینەکەی بۆ بدۆزنەوە. باوکم ئەوەشی لە قسەکانی زیاد کرد، عەڕەب، تۆش هەر لەو ڕۆژەدا پێت نایە ڕووی دنیایە. جا بە پێی قسەکانی باوکم 28 ی ئۆکتۆبری 1898 ی زاینی کە ڕێکەوتی دەرچوونی ئەو فەرمانەیە دەبێتە ڕۆژی لەدایکبوونم. چاک وایە ئاماژە بەو ڕاستییە بکەم کە بە گشتی کوردانی ئەو مەڵبەندە ناسنامەیان نەبوو هەتا ڕێکەوتی لەدایکبوونیان تێدا تۆمار بکرێ. دوای تەواوکردنی قوتابخانەی گوند و پاش کەمێک مانەوە لە ئالەکساندرۆڤایا، چووینە شارۆچکەی ڤلادی قارسێ و لەوێش بۆ ماوەی ساڵێک بووینە گۆچان هەڵگری مێگەلی هۆزە کوردەکان. دەبێ بڵێم ژیان لە کێوپاران و لە نێو خێڵاتی کوردی ئەم مەڵبەندە شتێکی تایبەت بوو. لێرە جۆری ئاژەڵداری جیاواز بوو لەگەڵ شێوازی ئەم کارە لە لای ملوکان و تەنانەت ژیواریشیان وەک یەک نەدەچوو. بەهار و جەژنی بارۆدان. ڕەوتی ژیان لە نێو دێهاتی کوردان و ملوکان وەک یەک نەبوو. ملوک زیاتر کشتوکاڵیان دەکرد و کوردەکانیش لە لێڕ و چایەر و چڕستاناندا بە ماڵداری و ئاژەڵدارییەوە خەریک بوون. مەزرای بەڕێژە و هەواری بژوێنی ئەو مەڵبەندە ببوونە هۆی گەشە و دەوڵەمەندی وڵاتەکە و بە دەیان هەزار مەڕوماڵات لەو شوێنانە داشت و دابەستە دەکران. ئەگەر باسی سروشت و جوانی ئەو ناوچەیە بکەم، دەبێ بڵێم کە لە کژی زستانێ سەفانی ئەو مەڵبەندە کەوای سپی دەکەنە بەر و لەگەڵ یەکەم گزینگی خۆری خاکەلێوەدا ڕەشانجیان تێدەکەوێ. لەگەڵ کو بەفر توایەوە زەوی بۆش و نەرمان دەبێ. دوای ماوەیەکی گوڵ و گیا لە بناران تێکدەچڕژێن. هەوای سەر شاخان و تیرەشانی ئێرە پاکژ و بێگەردە و وەکوو ڕاستان و پێدەشتان شەدار نییە. هەر بۆیەشە ڕەوەکی ئەو مەڵبەندە لە وەرزی هاوینێشدا وشک هەڵناگەڕێن و بێتو وشکیش بن گیای تازە سەر وەدەردەنێن و گوڵی نوێ دەڕوێن. لەوانەش بترازێ مەڕی ئەگرە هەمیشە بە شینە و شینکان تەڕ دەکرێتەوە و لە تاوهەڵاتێوە هەتا تاوپەڕانێش بێ ئەوەی هەڵگەڕێن دەلەوەڕێن. چلوبڕ و باڵندەیەکی یەکجار زۆریش بە شاخانەوەیە کە پۆل پۆل لەسەر لق و پۆپی داران هەڵدەنیشن و دەعبا چ بێ ناهێڵن. بۆیە لە چاو دۆڵ و دەشتان مار و مێروو، مێش، مۆز، قڕنوو، مێشوولە و تەپۆ زۆر کەم بە مەڕ و ماڵاتی هەوارە بڵیندانەوە دەدەن. هەر کە بەفر چۆڕە چۆڕی دەکەوێتێ و دەچێتەوە، گەڵای نوێ وەچی دەکەنەوە. گوڵ و گیاش تارای سوور و شین بە وڵاتیدا دەدەن. دەمەدەمی پێنجەی تار لە گەڵک و پەلکە زێڕینەی هەتاو پڕشەنگی کەوتە سەر داڵان و کۆڵان و تیشکی هاتە ژوور لە ڕۆچنە و کولانان، هۆزانی کورد دەکەونە جموجۆڵ و بارکردن بەرەو زۆزانان. ئەوان جوان چاوەدێری بەرغەلان دەکەن بۆ ئەوەی هەرچی زووتر هەراش بن و هاوینێ لە تەک ڕانەمەڕێ بچنە لەوەڕێ. کورد لە جێهەواراندا لێک کۆ دەبنەوە و بە 40 تا 80 ڕەشماڵان هۆبەیەک بۆ خۆیان پێک دەهێنن هەتا ئیش و کاری دەواران بەیەکەوە ڕاپەڕێنن. لە هەر هۆبەیەکدا سەرهۆبەیەک هەیە کە جڵەوی خێڵی بەدەستەوەیە. ئەو جگە لە دانانی سەرانە، هەوارانە، خوریانە و پووشانە، جێ لەوەڕان دەستنیشان و وادەی گەڕانەوەش دیاری دەکا. خەڵکەکە لە نێو خۆیاندا هەڵدەبژێرن، دەستی ڕێزی لێ دەنێن و لە حاست ئەودا بە گوێ و بەربار و ملخوران. لەوان وایە ئەو کەسە کەسکەسانێ و داجداری بێ جێ ناکا، بەڵکوو بە یەک چاو سەیری هەمووان دەکا و جێی بانگ و هاوار و پشت و پەنای بێ بژێو و بێ وەرانی خێڵە. جا بۆیە شوان جگە لە کرد و کاری خۆیان دەبێ ئیشی سەرهۆبەش ڕاپەڕێنن. ئەوان بۆ ئەم کارانە خەڵات و بەرات چیەوەری ناگرن، کەچی وەک ئەرکی سەر شانیان دەبێ هەموو ئێوارەیەک مەڕەکەی داکەنەوە و بۆی بەسەر کەنەوە. بێ لەوانە هەموو سبەینانیش شیاکەی بۆ بڕێژن و بەهاربەند و سەرگێڕ و کۆتانیشی بۆ بماڵن. لە کلکەی مانگی ڕەشەمەدا دۆڵ و زەندۆڵ و دەشت و بێروونی گوندی کەلاڕەش بەرگی شینیان دەپۆشی و لە کلکەی مانگی ڕەشەمەدا دۆڵ و زەندۆڵ و دەشت و بێروونی گوندی کەلاڕەش بەرگی شینیان دەپۆشی و لەوەڕیش دەگەیشتە سەر ئەژنۆیان. ئێمەش کە لەوێ شوان بووین مێگەلمان دەردەکرد و لە گیاجاڕ و لەوەڕگەکانی ئەوێ تەڕمان دەکردنەوە. بەپێی ڕێوشوێنی ئەو مەڵبەندە، پاش ئەوەی مێگەل دەگەیشتە زۆزانان، زاوزێی بزن و پەزان دەستی پێدەکرد. ماڵدارەکان بەرخێکیان سەردەبڕی و لە شوان و دەر و جیرانیانیان دەگێڕایەوە. پیاو درۆ نەکا، لەو بانگێشتانەدا ژن و مێرد بەیەکەوە میوانیان بەخێرهاتن دەکرد و بە دەورەیاندا دەهاتن و دەچوون. دوای ئەوەی کەوڵی نانی خڕ دەکراوە، گەنجەکان گۆرانیان دەگوت و وێڕای شوانەکان دیلانیان دەگێڕا. کاتێک میوانییەکە دەهاتە بڕانێ، سپاسی خانەخوێیان دەکرد. بۆی دەپاڕانەوە تا ڕزق و ڕۆزییان زۆر و وڵس و وڵساتیان لە بەڵایان بەدوور و هەواریان بە خێر و خۆشی تێپەڕ بێ. ئەوێ ڕۆژێ خانەخوێ زۆرمان پێ ڕاگەیشت و میواندارییەکی باشی کردین. ئێمەش ئەوەندەمان نان و گۆشت خواردبوو خەریک بوو بتەقین. کوردەکان بەو جەژنەیان دەگوت سەرێ پەز. ئەوە هەوەڵجار بوو لە ژیانمدا شتی وام دەدی. لە خۆشیان لەوانە بوو هەڵفڕم. دایک و باوکم بە دەم قاقالێدانەوە دەیانگوت، کوڕە، ڕۆڵە ئەوە بۆ وا دەکەی؟ سەرێ پەز جەژنێکی ئەوەندە گەورە نییە. ڕاوەستە بەم زوانە بارۆدان دێ. بارۆدان خۆشترین ڕۆژی ساڵەیە. منیش لەگەڵ کۆ ئەم قسانەم 20 کەوتمە داوی چاوەڕوانی هاتنی جەژنی بارۆدانێ. بەرخەکان بڕێک هەراشتر بوون و بەفرێکی زۆرتر لە چیایان دەستی بە چوونەوە کرد. سەرهۆبە وادەی هەواری دیاری کرد و لە ماوەی یەک حەوتوودا هەموو خۆیان بۆ ئەو ساتە ساز دا. سەرەنجام ئەو ڕۆژە هات. لەگەڵ کو بەیان بەر بوو خەڵک بەرگی جەژنیان کردبووە بەر. کچان بە جلی تەنک و ئاڵوواڵاوە دەهاتن و دەچوون. قژ و پۆڕیان بە گوڵ ڕازاندبۆوە و خەزێمیان کردبووە لووتیان. جگە لەوەی خەڵکەکە خۆیان لە تەپڵی گوڵێ دەدا، بە ڕەشان و سپیانیش ڕادەگەیشتن. زەنگوڵەیان لە ملی نێریان دەکرد و وەپێش وردە ماڵانیان دەدان. کاتی وەڕێکەوتنی مێگەلێ، خۆر بە تەشقی ئاسمانی ساماڵەوە دەدرەوشایەوە. بۆن و بەرامەی گوڵانیش تێکەڵ بە هەوای سازگاری بەهارێ دەبوو. هەموو شتێک وەک تیلی تەموورە ساز و سەروبەر بوو. سەرهۆبە فەرمانی لێخوڕینی دا. سەرشوانی شمشاڵ بەدەست وەپێش گەلێ کەوتبوو. ئەو وەک فەرماندەیەک دەجووڵایەوە و دواشوان و دواژۆکانی فێر دەکرد تا چلۆن چاوەدێری بەرخە ساوا و مەڕە ئەستێورەکان بکەن. بەدوای ئەودا بزنە مەرەزێکی سپی بۆڵ لە مل دەڕۆیشت کە بە قسەی وان لە هەمووان جوانتر زەنگوڵەی لێ دەدا. لە سەر ڕۆیشتنی، مەڕدار گازی شوانەکانیان دەکرد و پێیان دەگوتن، جوان وریا بن، لاوەکیتان نەبێ، مەڕێ خۆڕایی نەکەن. هەرچی پێویست بوو کرا. سەرشوان شمشاڵی بە دەمیەوە نا و تێی تووڕاند. ئێمەش وڕێ کەوتین و مێگەلیش بە دوای ویدا ڕێچکەی گرت. ئاوەڵشوان و چووکەشوانیش تەنیشتاوتەنیشتی مەڕێیان گرتبوو. شان بە شانی دەڕۆیشتن و نەیاندەهێشت مێگەلەکە بڕبڕ بێ. ئەوان گۆچان بە دەست و بە فیکە کێشان وەنێو مەڕێ دەکەوتن و سواری سەریەکیان دەکردەوە. لەو ڕۆژەوە تا ئێستا زۆر ساڵی تێوەرسوڕاوە، بەڵام کاریگەرییەکانی جەژنی بارۆدانێ بۆ هەتا هەتایە لە مێشکمدا گووراوە. ئێستاش بزە و پێکەنینی زارۆکان و لاوان و شوانان، جلی کەسک و سوور و گوڵەسەری شەنگە کچانم هەر لەبەر چاو و دەنگی گۆرانییەکانیش هەروا لە گوێمدا دەزرینگێتەوە. سەوزایی وەک لە دڵی زەوییەوە هەڵقوڵابێ سەرتاسەری نواڵ و پێدەشتەکانی داپۆشیبوو. دار و بەردیش یەکپارچە ببووە تیشکی تەلێ و دەبریسکایەوە. ئێستاکەش سەران و تیرەگان سپی دەچوون و خاڵبەڵەک نەببوون. باڕە و کاڕەی مەڕ و بەرخان، بالۆرەی شوان و لاوان لە نێو دۆڵ و لاپاڵاندا ئاوازەی دەدایەوە. خەڵکی گوندیش لە ماڵەکانیان دەهاتنە دەرێ و سەیری ئەم دیمەنانەیان دەکرد. ساڵێ دوو جار شتێکی لەم چەشنە ڕووی دەدا. یەکەمیان لە وەرزی بەهار و جەنگەی بانەمەڕێ و ئەوی تریان دەکەوتە مانگی ڕەزبەرێ کە خێڵ دێتەوە بەرەو خوارێ. نابێ ئەوەش لە بیر بکەین کە داروداهاتی خەڵکی کورد بە گشتی لە ڕێگەی ڕەوەندایەتی و تەرشدارییەوە دابین دەکرا. هەر لەبەر ئەم هۆیە بوو کە تەواوی بیر و هۆشیان تەرخانی ئاژەڵەکانیان دەکرد. کوردەکان سپیایی ساڵانەی خۆیان لە شیری مەڕێ دەگرت. خورییەکی زۆر و چەندین سەریشیان مەڕ و ماڵات بۆ فرۆشتن دەبردە شاری. ئا بەم شێوەیە دەیانتوانی پارەی پیتاشی ساڵانەیان دابین کەن و جل و مل و شت و مەکی ماڵێی پێ بکڕن. بۆیە سەیر نییە ئەگەر بڵێین گەرمێن و کوێستانی خێڵات ڕووداو و جەژنێکی گرنگ و گەورەیە لە ژیانی خەڵکی کورددا. کۆتایی بەشی سێ. شوانی کورد بەشی چوار لە هەواران هێشتا زۆری مابوو بگەینە سەرچاوەی کوێستانێ کە ئەو گەنجانەی وا بۆ چەند کیلۆمیترێک لە تەکمان هاتبوون جێیان هێشتین و گەڕانەوە. سەرشوان و ئاوەڵشوانی پرێسکە بە کۆڵیش مەڕی و پێ بە پێی مێگەلێ دەڕۆیشتن. ئێمە کە ڕێگەیەکی دوور و درێژمان لەبەر بوو، بە ئەنقەست مەودایەکی کەممان دەبڕی تاکوو مەڕەکان شەکەت نەبن و بتوانن بە ئاسانی جێگۆڕکێ بکەن. مەڕ و ماڵات قەتارەیان بەستبوو، لە هەندێ جێگەش دەوەستان و دەحەسانەوە. لەو کاتەدا کە لە شوێنێک ڕاوەستاینەوە بۆ ئەوەی مەڕەکان لە کار بن و بحەسێنەوە، باوکم وەک سەرشوانی مەڕداران هات و نان، گۆشت، گوشمە و حەڵوای لە نێوماندا بەش کرد. بە دەم ئاژووتنی مێگەلێ، شوان باوکمیان پرسیارکوت دەکرد. یەک لە پرسیارەکانیان ئەوە بوو کە لە ڕۆژێدا چەند جار پێویستە مێگەل ڕاوەستێتەوە و بچەقێ و مۆڵ بدرێ. جا هەر بۆ ئەو قسانە شەوێش بە کوڵێک پرسیاری ترەوە دەچووینە لای و لەبەردەم تەمێ و ئامۆژگارییەکانیەوە هەمووی دەبووینە چاو و گوێ. لە جێهەواران زۆر بە تەنیا نەماینەوە. چوار ڕۆژی پێ نەچوو کە خێوی مەڕێ بە ماڵ و منداڵەوە هاتن. بارگە و بنیان خست و لەوێ ڕەشماڵیان هەڵدا. ئەم ڕەشماڵانە لە چوار پێنج شوێنی لێک دووراو ساز کرابوون و ئەوەندە وڕاق بوون کە چەندین ئۆرتە و بەستیر، بەڕە و تەشکە بەڕە و لباد و لاشێشیان تێدا ڕاخرابوو. هەندێ لەم ڕەشماڵانە لاپەڕ و هەندێکی دیکەشیان تێکپەڕ لە لانزاران و بەرپەساران و لە پەنا کانیلکە و کانیاوانەوە بە دڵی زەویدا شەتەک درابوون. ماسییەکی زۆر بە نێو تەنکاو و ڕووباری ئەم مەڵبەندەدا دەسووڕانەوە کە لەو وەرزەی ساڵدا دەهاتنە سەر ڕووبەڕی جۆگە و جۆگەلان و بە نێو گۆم و گۆمیلکاندا لوور و بناو دەبوونەوە. منداڵە مەڕداریش هەر لە سیوادی ڕۆژێوە تاکوو درەنگانی شەوێ لە نێو هەوای سووک و سازگاری کوێستانێدا. یان خەریکی کایەی دەبوون یا ئەوەی کە دەچوونە ڕاوەماسی و گژوگیا کردنێ. ژیانی ئێمەی شوان هاوچەشنی ژیواری مەڕداران نەبوو. بەگ و مەڕداری کوردیش لە ئازاردانی ئێمەمانان چیان لە ملوکان کەمتر نەبوو. لێرەش هەر چارەڕەش و چەوساوە بووین. زۆر کەڕەتان بە بێ کاڵۆ و پێتاو بە نێو دڕک و داڵ و سندەگڵاندا دەهاتینە کوێستانێ. زۆر جاری وا هەبوو کە جلەکانمان لە بنچکی داران هەڵدەچەقا و تیتۆڵی پێوە نەدەما. ناچار هەر وەک سەرێنی ملوکان بە توێی بڕ و بزگوڕەوە ڕامان دەبوارد. بە پێچەوانەی نێو ماڵی گەورە ماڵان، پۆڕچی ئێمە سڕ و سیپاڵێکی وای تێدا نەبوو. هیچ دوور نەڕۆم ئەگەر باسی خۆم بکەم دەبێ بڵێم لە داری دنیایا ئەوەی هەمبوو نەمبوو کەپەنێک بوو وا شەوانە بە بان شانمدا دەدا و هاوکات جگە لە تەلیسە خوێیەکی بچووک و پرێسکە نان و چیتەڵەیەکیش هیچی ترم بە خۆمەوە شک نەدەبرد. زۆر جار بۆ قاپە شیرێکی ڕووم لە شوانەکانی تر دەنا. هەرگیز نەهاتە بیرم کە لەو ماوەیەدا چەشکەی چێشتێکی چەور و گەرمم کردبێ. کەچی سەرەڕای ئەو دۆخە ناخۆشەی تێیدا بووم، بەڕێچوونم لەوانی تر باشتر بوو. بۆ وێنە بە دوو سێ حەوتووان جارێک ئیزنی ئەوەم هەبوو سەرێک دەبەر ماڵێ بنێمەوە و دەستاوی گەرم و چێشتی بە تام و خوێی دایکم بخۆم. بە پێچەوانەی من، باوک و براکانم کە لەم هەڵەمووتە هەزار بە هەزار و ڕژد و ڕکە و توولەڕێیانەی وا بزنیش پێیاندا هەڵنەدەگەڕا، مەڕیان دەلەوەڕاند، تەنانەت مانگێ جارێکیش چییە، ئیزنی چوونەوە ماڵیان پێ نەدەدرا. جگە لەوانە هەر کات بەرخێک نەخۆش کەوتبایە یان لاقی شکابایە لە گوێدرێژێم دەنا و لەگەڵ بڕێک بارگە و بنەی تر دەمهێنانەوە ئاوەدانێ، بەڵام ئەم دەرفەتانە بۆ شوانەکانی تر نەدەڕەخسا، بە جۆرێک کە ئەوان تەواوی شەو و ڕۆژیان لە چیا ڕادەبرد و ڕاخەریان زەوی بوو پێخەفیشیان ئاسمان. کاتێ باران دەباری یان ئەو دەمانەی کڕێوەی دەکرد، خۆم لە نێو کەوێڵ و کەلێنە بەردی شێداردا دەشاردەوە و بە جلوبەرگی خووساو و دوور لە تینی ئاگر ماوەیەکی زۆر لە سەرمان وا هەڵدەچۆقیم کە ددانم یەکتریان نەدەگرت. ئەگەر زۆرتر بپڕژێمە سەر باسی شوانی و چۆلەوانی، دەبێ بڵێم جاری وابوو چەند حەوتوو و تەنانەت چەند مانگی ڕادەبرد کە لە چوار نکاڵانڕا نە هەستێک دەبیسرا، نە سریوەیەک دەهات، نە مرۆڤێک بەلاماندا ڕادەبری و نە باڵندەیەک بە بانماندا هەڵدەفڕی. کەچی بەو حاڵەشەوە دۆخێکی پڕ لە مەترسی و ژیانێکی دووبەختەکی بەرۆکی گرتبووین و داڵی مەرگ لە پەستا بە سەرماندا دەسووڕایەوە. ئێمە هاوکات دەبوایە ڕەوەی مەڕێ لە بەرامبەر هێرشی گورگ و دزینی زەرداندا بپارێزین. جگە لەوە نەهێڵین ڕان بکەوێتە ژێر هەرەسی ڕنوویان و لە بن کڵێڵە و هەسەماندا قڕانی تێکەوێ. سروشتی ناوچەکە وابوو کە زۆر جاران تاوێرە بەرد لە سەر شاخانەوە بە دەنگێکی سامدارەوە جاڵە دەبوونەوە و چی لە سەر ڕێیان با ڕایان دەماڵی. ڕۆژانە ژوورک و ڕژدانمان دەبڕی. شەوانەش مەڕمان لە لێواری هەڵدێر و زێواری هەڵەتان دەگێڕاوە و وریا بووین تا نەکا کابرای خاوەن ڕان زیانێکی بەرکەوێ. لەگەڵ ئەوەشا ئێمەی کەرکوڵ و بارسووک گۆرانیمان دەچڕی و بە فیتەفیت و بەبێ سڵەمینەوە وەک بزنە کێوی لە ڕەوەزێکەوە بۆ ڕەوەزێکی تر بازبازێنمان دەکرد. زۆر ساتان کە دەمانڕوانییە هەڵدێر و چەم و ئاوی بەرەژێرمان، لاکەی سەرمان دەهات و ترسمان ڕێدەنیشت. لەو شاخ و داخانەدا بوون و مانمان بەند بوو بە تاڵە موویەکەوە و تاو لە پاش تاوێ ناخۆشی و نەهامەتیمان دەهاتە سەر ڕێ، کەچی بەو حاڵەشەوە ئەوەندە گورج و گۆڵ و تیژ هەست بووین کە ئەگەر لە شەو و ڕۆژدا شتێکی نامۆمان لێ نزیک ببایەوە دەمانزانی و ئەوەندەش زیت و کوڕڕەگوێ بووین کە تەنانەت شوێن دەنگی نزمیشمان هەڵدەگرت. کایەی ئێمە هەڵدەکەوت ئاوەڵشوان و چووکەشوان مەڕیان تێکەڵ دەکرد و یەک حەوشە و یەک ئاور دەبوون و تا دەگەیشتە وەختی لێک هەڵاواردنێ کایەی سەیر و سەرنجڕاکێشیان پێکەوە دەکرد. ئەمن بەش بە حاڵی خۆم لە تافی منداڵیەوە زۆربەی ئەو قومارانەم دەزانی و ئەوانەشی کە خۆڕسک و لە خۆوە دادەهێنران زانینێکی وایان پێویست نەبوو. گەلێک جاران کایەکان بە گۆرانی و هەڵپەڕکێ کۆتایان پێ دەهات بە چەشنێک. کە دەست لە نێو دەستی یەک بە هەوای قامەکان گڕی داوەتێ دادەگیرسا و پاشانەکێ ماڵاوەی لە یەک دەکرا. یەکێک لە گۆرانییەکانیش ئەوە بوو. هۆ شوانەی دڵشکاوم، خەمبار و لێقەوماوم، شوانمان ناوی عەلییە، مەڕی بۆ شاخ بردیە. هۆی شوانەی دڵشکاوم، خەمبار و لێقەوماوم، شمشاڵت زەرد و زۆڵە، دەنگی دێ وەک دەهۆڵە. جەرگ و دڵ دەلاوێنێ، هەر کە تێی دەتووڕێنێ. هۆی کیژۆڵەی شل و مل، چاوت ڕەشە و پڕ لە کل، شەو و ڕۆژم حەرامە، بۆ ئەو توولە نەمامە. ئامان هۆی نازەنینم، نازداری خوێن شیرینم. جگە لەوانە ئەو گۆرانیە کۆنانەمان دەگوتنەوە کە باسی مێرخاسی و گەڕناسی کەڵەمێر و جوامێرانی هۆز و نەتەوەکەمانی تێدا بوایە. بەسەرهاتی ئەو پیاوە ئازا و نەبەردانەی شەڕیان لەسەر ئاران و زۆزان و لەوەڕ و پاوانان کردبوو و بستە زەویەکیان نەدۆڕانبوو یان ئەوەی کە لەو پێناوەدە گیانی خۆیان بەخت کردبوو. لە نێو مێگەلەکانماندا لە خەرت و بەرانی چەقەسرۆ دەگەڕاین بۆ ئەوەی تێکیان بەردەین و بە دەم سەیرکردنیانەوە پشوویەک بدەین. لە کۆتاییدا ئەو شوانەی بەرانەکەی نەبەزیبایە گۆی گرەوی دەبردەوە و دەبووە براوەی شەڕەقۆچانێ. ئەوەش بڵێم کە ئێمە ئەو شتانەمان بە دزی دەکرد. ئاخر خاوەن مەڕەکان نەیاندەهێشت مێگەلان لێک نزیک کەینەوە، چونکە دەترسان بەم کارانە ماڵاتیان تێر لەوەڕ نەبێ و جوان گۆشت نەگرێ. لە کاتی تەنیاییدا شمشاڵی دەستمان ئۆخژنی دەخستینە دەروونێ. شمشاڵمان وا وەزمان هێنابوو کە جاری وابوو بە ئاوازێکی خەمناک مەڕەکانمان حەوشە دەدا و بە هەوایەکی تریش دەمانبردنەوە سەر ئاوێ. یان ئەوەی کە بە ئاهەنگێکی هۆهۆ لاوەکی و بەجێماومان بانگ دەکردەوە. بەدەم ئەوانەوە وردە وردە بەزمی دیکەش فێر ببووین. بۆ وێنە کە بەرغەلمان ئاو دەدا، هەوایەکمان بۆ لێ دەدان کە لە کاتی مەڕخوێدانێ نەمانژەنیبوو. بەم جۆرە پەزیش زۆر زوو لە تەک دەنگی شمشاڵ ڕادەهاتن و ئاهەنگەکانیان لێک جیا دەکردەوە. پایز و جەژنی بەران تێبەردان. گەرمیانی کوێستانی کوردان شتێکی خوت و خۆڕایی نییە. لەو مەڵبەندەی ئەوان بەسەریەوە نیشتەجێن، بەهاران تەبارە بەفری سەر کاوان لە چاو بەرکاوان درەنگتر دەتوێتەوە. بە جۆرێکە چوونەوەی بەفر سەرەتا لە قەتپاڵ و بنارانەوە دەست پێدەکا و دواتر دەگاتە تیرەگە و تیرەگەشان. لەگەڵ ئاوبوونەوەی بەفر و ئەنگوتنی ئەستێرەی بەیان، گژوگیا نێو جەرگی زەوی هەڵدەدڕێ و شینایی بست بە بستی وڵاتی دادەپۆشێ. سروشتی ئەو ناوچەیە بەو جۆرەیە کە لە پێدەشتان جارجارە نەرمە بارانە و کەڕەتی واشە شەستە ڕەهێڵەیە. لە بەرزایی بەفرەسەرانیش ئەوەی دەبارێ بەفرە خۆرەیە. ڕەوەند مەڕوماڵاتیان دەبەنە چیای سەرکەش و ئەو شوێنانەی لەوێندەرێ بەفر درەنگتر دەتوێتەوە. لە پایز و نێوەڕاستەکانی مانگی ڕەزبەرێشدا لە کوێستانێ دادەگەڕێن بەرەو گەرمێنێ و بەرە بەرە شاخە بەفرین و بەرزەکان جێ دێڵن و لەگەڵ مێگەلان بەرەو خوار و واری پێشوویان شۆڕ دەبنەوە. دەبێ بڵێم لەوێ ئەو پڕوپووش و گیا و گۆتەڵەی لە هاوینێدا وشک دەبن خۆڕوو دەڕوێنەوە. لە ئاخر و ئۆخری پایزێ مێگەل بەرەو ئەو شوێنانە دادەگەڕێ کە هێشتا بەفری لێ نەباریوە و بێتوو لێشی ببارێ زوو دەتوێتەوە. بەڵام لەو ساتەدا بەفر ئەوەندە نییە کە پێدەشتانیش داپۆشێ. کوردەکان زۆریان پێخۆشە کە دەگەڕێنەوە زستانە هەوارێ، چونکە لەوان وایە کوێستانیان بە خۆشی بڕاوەتەوە و مێگەلیان بە ساخی گەڕاوەتەوە. جگە لەوانە شوان شەرتیان دەپەڕێ و بەراتیان دەدرێتێ. ڕۆژی گەڕانەوە لە کوێستانێ وەکوو ڕۆژی جەژنی بەهاران نایەتەوە و جموجۆڵی کەمتری تێدا بەدی دەکرێ. ڕەنگە یەکێک لە هۆکارەکان ئەوە بێ کە گۆڕانی وەرز لەسەر هەڵس و کەوت و ڕەوشتی خەڵکەکە شوێنەواری قووڵ دادەنێ. ئەو کاریگەرییەش بە هاتنی ڕۆژانی دڵگیر و ئاسمانی هەورینی پاییز زۆرتر هەستی پێ دەکرێ. بە بڕوای من بوونەوەرەکانیش هەستیان بەو ئاڵوگۆڕە دەکرد. کاتێک لە کوێستانێ مێگەلم قوڵەپێچ دەکرد بەرەو ئارانێ، دەتگوت لە بڕانەوەی ڕۆژە خۆشەکانی هەوارێ ناقایلن و گەرەکیان نییە بگەڕێنەوە نێو گەوڕ و ئاغەڵی تەنگەبەر و پشتیری داخراو و هەتا دەگاتە مەرگی پیرە زستانێ لە سروشت و ئازادی بێبەش بن. ژنان بە دەم هاتنەخوار لە ژووران، دەکەوتنە باسوخواسی گوزەران و یەکدیان سەبارەت بە هاوین و هەوار پرسیارباران دەکرد. ئەوجار دەهاتن و دەستیان دەکرد بە حیسابان کە داخوا هەر کامیان چەندەی ڕۆن و پەنیر گرتووە و مریشکیان چەند هێلکەی کردووە و چەندی جوچکە هەڵێناوە. لێرەدا ئەگەرچی ژار و نەدارەکان مەڕوماڵاتێکی کەمتریان هەبوو، بەڵام لە چاو ساماندارەکان بەکارتر بوون و بەروبوومیان زیاتر بوو. هەر لەبەر ئەوەش بوو کە دەوڵەمەندەکان پێیان هەڵدەکاڵین. با ئەوەش بڵێم کە هۆزانی کورد سەرپاچیان خەریکی ئاژەڵداری بوون و لەم ڕێگەیەوە بژیوی خۆیان دابین دەکرد. ئەوان بە وەرزیارییەوە سەرقاڵ نەبوون و بۆیەش ناچار دەبوون دانەوێڵەی ساڵانەیان بکڕن. بەم هۆیەوە نرخی دەغڵ و دان لایان زۆر گرنگ بوو. بۆ ئەو مەبەستە پیاوانی خێڵ خەمیان لێدەخوارد و مەزەندەی ئەوەیان دەکرد کە دەبێ چەند ڕۆن و پەنیر و خوری بفرۆشن تا بە پارەکەی گەنم و جۆ بکڕن. جگە لەوە دابینکردنی تفاقی زستانێ بۆ ئەوان چەرمەسەری خۆی هەبوو. بێتو کۆچەران نەیانتوانیبا لە هاوینێدا جیا و گزرە بۆ وەرزی زستانێ داخەنەوە، دەبوایە بە سارد و سەرمایە زیندەواریان بە ئاقاری گوندەوە بێ و دانەکرێ. لە لایەکی دیکەوە پڕ و پیرێژن ئەو لەچکە دەرزی و دەزوو و قۆپچە و دەرزیلە خەنە و شەقارتانەی وا لە چەرچیان کڕیبوویان پێشانی یەکتری دەدا و خۆیان پێ دەنواند. کوڕ و کچیش بوخچەی دڵیان هەڵدەڕشت. ئەوان لای یەکتر باسی دۆست و دەستگیرانەکانیان دەکرد و دەکەوتنە ڕاو تەگبیری ئەوەی ئایا لەگەڵ کابرا و حەیرای دۆستیان زەماوەندێ بکەن یا نا. هەروەها باسی ڕۆژانی خۆشی هەوار و مەڕ و بێر و هاوێریان دەکرد. بەسەرهاتی بەڵێن و کەلێن و کولێن و ئاژوانی بەرەوەژوان و سووکەژوانی کوێستانیان دەگێڕایەوە. ئەو کانیاوانەیان دەهاتەوە بیر کە تینگیان پێوە نابوو. جگە لەوانە خەیاڵیان بەنێو ئاسمانی مانگەشەواندا دەگەڕا و بە پەنا ئەستێراندا دەخوشی و دەچووە سەر خۆ دزینەوە و شەوەژوانی بن پەنا و پەسیوان و نێو مێرگ و مێرغوزاران. کوڕ و کاڵ بەدەم نارەنار و گۆرانی گوتنەوە گۆڤەندیان دەگێڕا. ئەوجار ناوی خۆیان لێ دێنا و سۆزیان دەدا تاکوو دەچنە ژێر بارستی گڵێ بۆ یەک بژین و بۆ یەک بمرن. هەر لەبەر ئەم شەرت و قەرارەش بوو کە لە ئێستاوە خەون و خەیاڵەکانیان دێنایە بەرچاویان. کیژان دیاری کوڕە حەیرانیان وەکوو ئەنگوستیلەی زێو، ئاوێنە و متومووری ڕەنگاوڕەنگ لای دەستە خوشکانیان وەدەر دەخست. لاوژانیش دەسرۆکە، جزدانی زەنگیانەبەند، جلوبەرگی هاوریشمی، گۆرەوی بن و هەموو ئەو شتانەی وا لە گراوی خۆیان گۆڕیبوویانەوە، پێشانی دەستەبرایان دەدا. لەم مەڵبەندە وشکەجیا گەڵای زەردهەڵگەڕاو، گوڵی ژاکاو، ئاسمانی کەوەڕەنگ و بای خوڕ و کزەبا هەموو وێکڕا بە دیار هاتنی زستانەوە دانیشتبوون و دەرگایان لەسەر گازەرای پشتێ بۆ ئاوەڵە کردبوو. ئەوەی گوترا داستانی ئەو کوردە کۆچەرانە بوو کە دار و ماڵیان بە ڕێوبانی قوڕاو و چڵپاو و بەردەڵاندا لێ دەخوڕی و بەرەو زستانە هەواری خۆیان ئاوا دەبوونەوە. کاتێ دەگەیشتنەوە ماڵان، ژن و مشت و مەچیان لە وڵاخان دادەماڵی و بەر لە هەر شتێک کەلوپەلی گەڕاوەی شاخیان تاقەت دەکرد. ئینجا مەڕەکانیان بە چاو ئەژمێران بەسەر دەکردەوە. دواجار ملیان دەبەر ملی کاروباری ماڵەوە دەنا. پاش قەدەرێکی دەبووە بەرەبەری جەژنی بەران تێبەردانێ. بۆنەیەک کە پتر لە هەمووان بەراتخۆر پێی خەنەی دەبوون. چونکە کاروباریان بنەی دەهات و شوانانە و کارانەیان دەدرایە. لەم وەرزەدا و لەنێو حەوشەیەکی پەرژینکراوە شەکەبەرانی جوان و قەڵەو و خەرتی توندوتۆڵ و بەخۆوەیان لە مەڕێ دەکرد تاکوو نێران تێیان بەربن و مەڕیش بەران بگرن و لەگەڵ بەهارێ زەویان بێ. کاتێک مەڕ و بەران لێک دەدرێ، مەڕدار وەک ئەوەی زەماوەندیان بێ فیشەکی خۆشی هەڵدەتۆقێنن. نان و چێشتی جۆراوجۆر لێ دەنێن، لە خەڵکی دەگێڕنەوە و ڕەش و ڕووت و بەلەنگازان نان دەدەن. لەو جەژنەدا کەنیشک و کناچێ لەچکەیەک لە ملی بەرانێکی دەهاڵێنن. ئەو گەنج و لاوانەش کە گیرۆدەی خۆشەویستین لەچکەی یارکۆڵەیان لە ملی بەرانە دەکەنەوە و بۆ خۆیانی گل دەدەنەوە. کاتێ دایکان و باوکان دەڕوانن و دەبینن کامە کوڕ لەچکەی کچیان هەڵدەگرێتەوە، بۆیان دەردەکەوێ جگەرگۆشەکەیان لە کوێستانێ بەڵێنی بە کامە کوڕ داوە و دەیهەوێ مێردی پێ بکا. جا بێت و گەورەی ماڵێ بەم کارە قایل بووبا، ماوەیەک دەبوونە نیشانەکراوی یەکدی و پاشانەچێ زەماوەندیان بۆ دەگێڕان. وردە وردە جەژنی بەران تێبەردانێ کۆتایی پێ دەهات و خەڵات و بەراتی شوانانیش دەدرا. سەرشوان هەشت نۆ مەڕی دەکەوتێ و ئاوەڵشوانیش سێ تا پێنج سەریان دەدایە. بە پێی ڕێوشوێنی ئەو مەڵبەندە لە هەر 25 سەر مەڕ سەرێکی دەدرایە شوانەکە. جا ئەگەر مەڕدارەکە 200 تا 250 سەری هەبوایە، شوانە دە یان 15 سەری پێ دەبڕا. کەچی ئەمە هەر هیچ نەبوو لە چاو ئەو هەموو تاڵی سوێرییەی وا کابرای مێگەلەوان دەیچێشت. جگە لەوە مەڕدارەکان بە بارێکی تردا ئێمەیان بە سۆخرە دەگرت. ئەوان جیا لە حەیوانی خۆیان، مەڕی دراوسێکانیان لە بەرامبەر بڕە پارەیەک وەردەگرت و لای خۆیان دادەمەزراند. کەچی ئێمە لەو دەستکەوتە هیچمان بەرنەدەکەوت. ئا بەم حاڵەش دەبوایە 200 تا 300 سەری ئەوانیش باش بێینە بان ئێلاخان. ئەگەرچی خەڵات و بەراتەکەمان شتێکی ئەوتۆ نەبوو، بەڵام لە چاو سەرێنی ملوکان ئێستاکە لای کوردان دڵئاسوودەتر و خۆشبژیوتر بووین. هەرچی بێ کوردەکان قیچێک ویژدانیان هەبوو کە بۆ مەڕێکی مندارەوەبوو گورگ لێدراو لە بەراتەکەمان هەڵنەگرن. کەچی بە پێچەوانە ئەوەندە دەسەڵاتەشیان دابووە شوانان تا وەنێو مەڕێ کەون و بە کەیفی خۆیان پڕ دەنە یەکێ و بیکوژنەوە. کە ئەمەش دەبووە هەتوانێک و زامی پڕ لە ناسۆری ناخ و دەروونمانی ساڕێژ دەکردەوە. کۆتایی بەشی چوار. شوانی کورد بەشی پێنج مەڕی ئاوەکی و مەرگی براکەم بۆ هاوینەکەی تریش هەر لە گوندی کەلاڕەشێ ماینەوە لەوێ گۆچانی شوانیمان بۆ کەسێک بە ناوی بارۆیە عەڤیدێ هەڵگرت و بەخێوکردنی مێگەلیمان وەستۆ گرت ئێمە بە دڵ و بە گیان کارەکانمان ڕادەپەڕاند و باوکمان چی گوتبایە و چ شتێکی ویستبایە بە گوێمان دەکرد. ئەو ئێستاکانێ پیر ببوو چیتر وەک ساڵان شوانێتی پێ نەدەکرا، بۆیە نەماندەهێشت خۆی زۆر ماندوو کا. باوکم بە درێژایی ڕۆژێ بای باڵی خۆی دەدایەوە. بە شەویش ئەگەر لە ئێمەی ڕانەدیتبایە خۆی مەڕەکەی شەوێن دەدا. ئەو بەردەوام تانوتی لێ دەداین. لاوەکان خەوەک و شەوکوێرن و ناتوانن تاکوو بەیان بەخەبەر بن. دز و جەردەش بە چەکەوە دێن، دەچنە زگ مەڕێ و بۆرانپێچی دەکەن. ئەوەشی دەگوت، شەوانە گورگ زۆر ئاسان لە مێگەلێ دەدا و نابێ بە هیوای حەپەحەپ و حەوحەوی سەی خوێڕی بن. شەو کە دادەهات، باوکم جوان خۆی دادەپێچا. تاپڕەکەی دەکردە شان و بە دەم فیکەلێدانەوە وڵاتی بە تاقی دەکردەوە. سەی هەڵتووتەکاو و وەرکەوتووشی قووت دەکردنەوە. لە نێو ئەم گەماڵانەی وا هەمان بوون، بێلاز لە هەمووان بەوەفاتر بوو. ئەو کلکە سووتەی بۆ باوکم دەکرد و بەردەوام لەگەڵی بوو. ڕۆژێک کە لە خەوێ هەستاین دیتمان برۆ لە ماڵێ نەماوە. سەر و بنی وڵاتێمان لێکدا کەچی نەمانزانی داخوا ئاسمان هەڵیکێشاوە یاخۆ عەرز قوتی داوە. دوای ئەو ڕووداوە هەر من و دەروێشی برام دەچووینە بەر مەڕان. چەند ڕۆژ و مانگ بە دوای یەکا تێپەڕین. خەبەر هات کە ئەوا برۆ لە کوێرە دێیەکە و لەوێ بە شوان دامەزراوە. دوای بیستنی ئەم هەواڵە، دایک و باوکم خۆیان ساز کرد و چوون بیهێننەوە. بەڵام سەرەڕای ئەوەی کە لە بەریدا شل و کوت ببوون، برۆ بە قسەی نەکردبوون و گوتبووی کە لە ماڵێکی زۆر و برسی و تینوودا ناحاوێتەوە و چاکتر وایە خۆی خەریکی کارێک بێ تا بەشکم بتوانێ بەشی نانەزگی پەیدا کا. ئیدی وای لێ دێ کە هەر ئەوان دەیڵێن و برۆش نایبیسێ. هاوین بە هات و بات بوو، کەچی پایزمان ڕووی کردە نەهاتی و تووشی گەلێ قۆرت و چۆرتمان بووینەوە. لەو کژەی ساڵدا سێ سەر مەڕمان لێ ون بوو. باوکم کێوماڵ نەبوو و نەیکا و بن بەرد و بن دار نەما نەیگەڕێ، بەڵام ئەم گشتە گەڕان و پشکنینە هیچی لێ شین نەبۆوە. دنیامان لێوێ کاتبوو و دەراوێکی ڕوونمان بە خۆوە شک نەدەبرد. باوکم ناچار بوو بڕوا و داوێنی فاڵگرەوەیەک بگرێ. کابرای فاڵگریش نوقڵانەیەکی بۆ لێدابوو و گوتبووی ئەوا شوانێک بە ناوی میرزا تەمۆ مەڕەکانی بردووە. بە بیستنی ئەم قسەیە باوکم دەچێتە لای میرزا تەمۆی بۆ ئەوەی داوای مەڕەکانی بکاتەوە و زیانەکەشی پێ ببژێرێ. لە وڵامدا تەمۆی بارکەوتە سوێندی بۆ دەخوا کە کاری وای نەکردووە، بەڵام چونکە باوکم بەقای بە قسەی کابرای فاڵبێژ کردبوو، لە حەیفان خۆ لە ماڵە مووسا بەگی سەرخێڵی میرزا تەمۆی داوێ. موسا بەگ کەسێکی بەبڕشت بوو و چی حەز بکردایە دەیکرد. ئەو بەر لە هەر شتێک و بۆ ئەوەی دەرفەتی چاوپێکەوتن و گوێگرتنی بداتێ بەرخێکی داوا کردبوو. باوکیشم ئاوی لێ نەخواردبۆوە و ویستەکەی لە سەر چاوی دانابوو. ئا بەم جۆرە توانیبووی بیبینێ. ئەو بە مووسا بەگی گوتبوو کە بە گوێرەی قسەی فاڵبێژ میرزا تەمۆ سێ سەر مەڕی دزیوە. تەمۆی تەشقەڵەپێکراویش سوێندیان بۆ دەخواتەوە، بەڵام ناتوانێ ئەم تاوانە لە ملی خۆی داڕنێ. دواجار مووسا بەگ بە زۆری سێ مەڕ لە میرزا تەمۆی دەستێنێ و لە جیاتی بیاندا بە باوکم، دەیانبا بۆ خۆی. باوکم لەو سەودایە دۆڕا و دڵشکاو بوو. دوو سێ جاران چووە لای بەگ بۆ داوای مەڕەکانی، بەڵام مووسا بەگ هەموو جارێ خۆی لێ دەخستە سەر گازی پشتێ و لێی دەکردە هەڕ و گیف کە ئەگەر بێتو لەسەری بڕوا و پێی لەوێ نەبڕێتەوە دەیگرێ و سەگ بە حەساری پێ دەکا. باوکیشم کە لێی ڕوون بوو بەگ هەموو شتێکی لە دەست دێ، ترسا و بەردێکی لەسەر دانا. ئێمە دڵنیا بووین مەڕەکانمان لێ بزر بووە و لێشمان سوور بوو کە بەراتی ئەوساڵمان دەچێ و سەگ و شوانمان وێک ڕادێتەوە. بۆیە ناچار بووین بۆ دوایین جار هەڵتەک هەڵتەک بڕۆینەوە و بە پێ و پلی بەگدا بنووسێین تا بەڵکوو مەڕەکانمان بداتەوە. کەچی لە ئاکامدا ئەوەی وەرمان نەگرتەوە وڵام بوو. لەمەولاوە بوو کە قۆرت و گرێ یەک بە دوای یەک وەک لێزمەی بارانی بەهاری بەسەرماندا دەباری. دەمەو پاڵێنێکی خۆشی پایزی بوو. لەگەڵ باوکم و دەروێشی برام دانیشتبووین و خەریکی نان و چای ئێوارێ بووین کە ڕێبوارێکی کەسنەناس لەم لاوە هات و یەکسەر لای دایە لامان. بەو پێیەی وا خەڵکی کورد میوانگرن و ئەو دابە نەک هەر لە نێو ماڵێ بەڵکو لە دەرەوەش ڕەچاو دەکەن، باوکم هەستا و دەستی دایە جامەشیری و چەند خوشێکی لە گوانی مەڕێ بۆ دۆشی. ئەوجار دوو سێ نانی جوان و شەربەی ئاو و دەفری شیری لە پێش کابرای دانا. جێگەی لە سەر لبادێ بۆ خۆش کرد. دواجار لێی پرسی چی پێویستە و چلۆن دەتوانێ یارمەتی بدا. کابرای غەوارە لە وڵامدا وێڕای سپاس و دەستخۆشی، گێڕایەوە کە ماوەی چل ڕۆژێک دەبێ سێ سەر مەڕ کە هیچ ناسیاوییەکیان پێیانەوە نییە، ئاوەکی بوون و ڕەگەڵ مەڕەکانیان کەوتوون. ئەویش گەڕاوە پرسیاری کردووە بۆ ئەوەی بە سێحەمیان کاتەوە. ئاخرییەکەی پێیان گوتووە ئەویش هاتووە پێمانی ڕابگەیەنێ. بە بیستنی ئەم هەواڵە شاگەشکە بووین و نەماندەزانی چۆن و بە چ زمانێک وڵامی ئەو چاکەیە بدەینەوە. لە نێو قساندا بوو کە بۆمان دەرکەوت کابرای میوانیش وەک خۆمان شوانێکی بێبەراتە. هەروەها زانیمان کە ئەویش وەکوو ئێمە تووشی وەها کەند و کڵۆیەک بووە. بۆیە فەقیرە لەسەر خۆیەوە زجی پێمان سووتا و لەوێڕا هاتووە تا لەم شتە ئاگادارمان کاتەوە. بۆ ڕۆژی پاشێ لەگەڵی ڕۆیشتم تا مەڕەکان بێنمەوە. کاتێ گەیشتینێ، شوان و ئاوەڵ شوان هاتنە پێش و داوایان لێ کردم مێگەلێ بپشکنم و مەڕەکانم هەڵاوێرم. منیش کە لە دوورڕا لەو مێگەلە فرە سەرە ورد بوومەوە، هیچی خۆمانم نەدەهاتە بەرچاو. دەسا چوومە سەر گاشەیەک و ئەمجارە دەم و جێ سێ سەرم دیتن کە لاتەریک دەلەوەڕان. دوای ئەوەی پەزی خۆمانم لە نێو ئەو هێشتەدا دۆزییەوە، ئافەریمیان دامێ و لای خۆیان وەک شوانێکی سەرناس و دوورناس هێنایانمە ئەژمار. ئەوان بۆ خواردنی گۆشتی برژاو ڕایانگرتم و نەیانهێشت بڕۆم. زووێکی چوون و بەرخێکی قەڵەویان سەربڕی. جوان و قازاخ کەوڵیان کرد. گیای بۆنخۆش و سیریان بە گۆشتەکەی وەرکرد و چینێکی تر لە کەوڵەکەیان نایەوە. دواجار ئاوەڵشوانەکە قوڵکەیەکی هەڵکەند. کەوڵ و گۆشتەکەی لەوێ خست. خۆڵی پێدا کرد و ئاوری لەبان کردەوە. پاش دوو کاژمێران خۆڵەمێشەکەیان لەسەر لادا و کەوڵی بەرخەکەیان دەرهێنا و لە سوێنیان نا. ئێمەش کە لە گەڵک و ڕۆژ ببۆوە نە زەوادی تاشتیمان بڕیبوو نە بەرکوڵێکیشمان کردبوو لە برسانا قوڕەی زگمان دەهات و بە بۆنی گۆشتی برژاو و عەتری گیا و گۆڵان ئاو لە دەممان زابوو هێندەی دی ئیشتیامان کەوتبووە بزاوتن خۆمان بۆ ڕانەدەگیرا و نەماندەتوانی بە هیچ جۆرێک لێی بکشێینەوە. شوانەکان لە لای یەک و بە پێی شوێنی خۆیان لە دەوری یەک هاڵابوون. منیش بۆ ئەوەی لام نەدابێ لە دابیان، پێش ئەوان نەچوومە سەر نانی و چاوەڕێ بووم هەموویان بێن و وێکڕا بیخۆین. دوای ئەوەی خوانەکەمان ماشت، مەڕەکانم وەپێش خۆدا و ڕاستەڕێ گەڕامەوە. پاش ئەو بەسەرهاتە، باوکم بە باشی زانی سەرێکی میرزا تەمۆی بدا و لەبەر ئەو بوختانەی پێی کردبوو، دڵی لەگەڵ چاک کاتەوە و مووسا بەگیش لەم شتە ئاگادار بکاتەوە. بەڵام بەگی بلەوەز کە هیچ بایخێکی بە ئێمەی چەوساو و چارەڕەش نەدەدا، سەرەڕای دەرکەوتنی ڕاستییەکان، گوێی بۆ هەڵنەخستین و سێ سەر مەڕی میرزا تەمۆی بێبەختیشی وەک گەز و مازوو خوارد. دوای دیتنەوەی مەڕەکان، درۆی فاڵبێژەکە لە هەموو جێیەک بڵاو بۆوە و لە گرەولا ئیتر کەس بەری بە لاوە نەکردەوە. هاوین ڕابرد و پاییز بە تەم و تەزووی ساردەوە تەق تەق دای لە دەرکەی ماڵانەوە. ئەوجار دەروێشمان لێ نەخۆش کەوت و سەر و کەلەکەی هاتنە ئێشانێ و ڕۆژ بە ڕۆژیش ژانەکەی بەرەو خراپی دەڕۆیشت. ئەو بە زۆری دەهاتە بەر مەڕێ، بەڵام دواجار بڕستی لێ بڕا و لە سەر جێگە کەوت. باوکم بۆ چارەسەری ئەو چووە لای پزیشکێک کە ئەو کات پێیان دەگوت حەکیم. کابرای حەکیم بە باوکمی گوتبوو دەبێ تەندوورێ گەرم دابێنین و مەڕێکیش کەوڵ کەین. پاشان ڕۆژێ دوو سێ جار براکەم لە کەوڵی مەڕەکەوە بپێچین و بۆ چەند ساتێک لە قەراغ تەندوورێ داینێین. دایکم و باوکم ڕاسپاردەی کابرایان موو بە موو بەجێ دەگەیاند. هەروەها حەکیمەکە بۆ خۆی دوو سێ جاران خوێنی لێ گرت و تەنانەت قسڵی لەگەڵ شیری دەکوڵاند و لەبان سینگی دادەنا، بەڵام دەرمانەکانی چارەیان نەکرد و براکەم بەرە بەرە لە مردن نزیکتر دەبۆوە. باوکم ئەوجار بە دڵشکاوی و ناهومێدییەوە چووە لای شێخێک، بەڵام نوشتە و دەستەنەی شێخیش ئەوی خۆش نەکردەوە و لە ئاکامدا دەروێش کۆچی کرد بەرەو شاری خامۆشە. باوکی ئەژنۆشکاوم دوای ئەم ڕووداوە ئیتر مێگەلی گەورەی بۆ هەڵنەدەسووڕا. ئەو تەنیا دەچووە بەر قوڵە مێگەلان و بەم جۆرە دەیتوانی یەکتەن و بە بێ ئاواڵ شوان مەڕێ ڕەعەمەل بێنێ. دوای ئەمانە باوکم پێی باش بوو پەڕی خۆم هەڵاوێم و بچمە شاری و لەوێ ئیشێک، جا هەرچی بێ، تەنانەت کارێکی وەک ئاژانی و پاسەوانی بۆ خۆم بدۆزمەوە. ئاخر ژیانی چەند ساڵەی نەقڕە نەپڕی و نەمر نەژێتی شوانێتی و ڕەسەندەخۆری بەهرەی نەدەدا و بۆمان نەدەبوو بە نان و ئاو. لە شار و شەڕی یەکەمی جیهانی دراوسێکانمان خۆیان ساز دەکرد بچنە شاری تا لەوێ بەروبوومی ساڵیان بفرۆشن و بە پارەکەی شەکر و چا و قوماش و کەلوپەلی پێویستی زستانێ بکڕن. دایکم جلە دڕاوەکانمی بۆ پینەوپەڕۆ کردبووم و توێشەبەرەشی بۆ تێک نابووم. چرا هەڵکرانان خۆم گەیاندە کاروانی داشقە و گالیسکان و بە دوو ڕۆژان سەرمان لە قاسێوە دەرنا. شاری قاس لەبان بستووی شاخێکی بڵیند ڕۆنرابوو. لەسەر دوندی کێوەکە دژێکی گەورە دەبینرا. بارستاییەکانی قەراغ شاریش پاکی قەڵابەندی کرابوون و هەمووی ئەم دیمەنە سەربازییانە ببوونە شەقڵێک و بە تەوێڵی شارەکەوە درابوون. ئەوەی لەم باژاڕەدا زیاتر لە هەموو شتێک سەرنجی ڕادەکێشام، ماڵی دوو سێ نهۆمی، کۆڵانی بەردڕێژکراو و باخچە سەرسەوزەکانی بوون. جگە لەمانە دووکانە گەورەکانیش سەرسامیان کردبووم. بە چەشنێک کە دڵم دەتۆقی بێت و بەلای ئەم هەمووە شتە جوان و جۆراوجۆرەی نێو جامخانەکانەوە تێپەڕ بم و سەراسۆیەکی نەکەم. بۆ دۆزینەوەی کار سەر لە بەری شارەکەم کردبوو، هەر بۆیە زۆر چاک شارەزای قارسێ ببووم. هەرچۆنی بوو پاش ماوەیەک گەڕان بێرو بەوێدا لە میوانخانەیەک گیرسامەوە و لە جیاتی کرێی دیوەکەم هەموو ڕۆژێ دەرک و بانم بۆ دەماڵین. بەڵام بەو جۆرە نەدەحاوامەوە و پارەکەم وردە وردە دەگەیشتە بن کڕێ. وای لێ هاتبوو کە لە 25 کوپەکان شتێکم بۆ نەمابووە. ناچار بووم لە کارێکی دیکە بگەڕێم، بەڵام هیچم بۆ نەدەدۆزرایەوە. وا هات ڕۆژێکی پێیان گوتم بڕۆم و سەردانێکی کارگەی بەردی پازارێ بکەم لە ئەلکساندرۆڤایە. هەمان ئەو جێیەی چەلان لەوێ شوان بووین. چوومە شوێنی مەبەست و دیتم کارخانەکە موڵکی ئەو ملوکانەیە وا ڕۆژگارێک لەگەڵیان ئاواڵ دەرس بووم. هاوڕێیانی پێشووم یارمەتیان دام و توانیم کارێک لەو کارگەیە بدۆزمەوە. ئیشی من لەوێ ئەوە بوو کە دەبوایە ئەو بەردانەی لە ژێر خاک دەرهێنرابوون بیانخەمە نێو سەندووقان. نزیکەی 150 کچ و کوڕ لەو کارگەیەدا خەریکی جێبەجێکردنی ئەرکەکانیان بوون. ئیشەکە دژوار نەبوو، بەش بە حاڵی خۆم زۆر زوو لەگەڵی ڕاهاتم. ئێمە دەبوایە لەگەڵ زەردەی خۆرەتاو تا زەردەپەڕان لە زگ کارێ بواین. لە ڕاستیدا هاوینان نزیکەی 11 کاتژمێر و نیو و زستانانیش 10 کاتژمێرمان ئیش دەکرد. کەچی بەم حاڵەشەوە سێ کوپەک کارانەی ڕۆژێکمان بوو، بەڵام من کە دەمتوانی بەردی چاک و خراپ لێک هەڵوەژێرم، لەگەڵ ئەو سێ کوپەکە مانگانە 10 ڕوبڵی تریشم وەردەگرت. پاش ماوەیەکی هەردوو خوشکەکانیشم هێنا لای خۆم بۆ ئەوەی وەک من لەو کارگەیەدا خەریک بن. کاتێک ئەوان هاتن خانوویەکمان بە کرێ گرت. گوزەرانمان بڕێ باش بوو، دەمانتوانی چەند کوپەکیش بۆ ماڵێ وەلا بنێین. خەریک بوو دوو ساڵ بەسەر کارەکەماندا تێدەپەڕی کە جەنگی ئیمپریالیستی یان باشترە بڵێم شەڕی یەکەمی گێتگیر داگیرسا. شەڕێک کە لەودا وڵاتانی دەوڵەمەند خوێنی وڵاتە هەژار و دواکەوتووەکانیان مژی و لە پەڕوپۆیان خستن. پاییزی 1914 سێهەمین تابووری قەزاقان لە ئالاکساندرۆڤا لە تەنیشت کارگەمان جێگیر کرا. پاییزی 1914 سێهەمین تابووری قەزاقان لە ئالاکساندرۆڤا و لە تەنیشت کارگەکەمان جێگیر کرا. منیش چونکو زمانی ڕووسیم دەزانی سەردانم دەکردن و زۆر زوو توانیم خۆیان لەگەڵ ڕێک بخەم. بە جۆرێک کە هەموو دەمی شێوان دایانناردم لە دوام بۆ ئەوەی بچم نانی سپی و قابلەمە چێشتیان لێ وەرگرم. یەکشەممۆیان لە تەکیان دەچوومە قەراغ چۆمی و ئەسپەکانم لەگەڵ دەشۆردن و بەم جۆرە چووبوومە نێو دڵیانەوە. کاتێک فەرماندەکەیان بیستبووی کوردی، ڕووسی، ئەرمەنی و تورکی دەزانم، داوای لێ کردم بە مانگانەی 25 ڕۆبڵی لە نێو هێزەکەیاندا بمێنمەوە و ببمە دیلمانجیان. کە خوشکەکانم بەو شتەیان زانی، دایان لە قوڵپی گریانێ. ئەوان گەرەکیان نەبوو بە تەنیا جێیان بهێڵم، بەڵام دواجار 25 ڕۆبڵەکەم بە ڕۆندکی چاو و مژۆڵی تەڕ و ئاواتی دڵیان نەگۆڕییەوە و لەگەڵ قەزاقان کەوتم. بۆ ماوەی سێ ڕۆژ ئیزن درام خوشکەکانم بەرمەوە بۆ ماڵ. هەرچۆنێک بوو ئەوانم گەیاندەوە و بۆ خۆشم هاتمەوە نێو تابوورێ و ملم نا لە کارێ. ئەرکی من ئەوە بوو کە لە نێوان کوێخای گوندان و ئەفسەر و فەرماندەکاندا کاری دیلمانجی بکەم. بۆ ئەوە دەبوایە شارەزای تەواوی ڕێوبانی ئەو مەڵبەندە بووبام و هەروەها تفاقم بۆ چارەوێکان کڕیبایە و لەگەڵ بازرگانان داد و بەستم بکردایە. حەوتوویەک دوای ئەو بەسەرهاتە لە کاخیزمانەوە بەرەو ساریبوڵاخێ کەوتینە ڕێ. لە پێشدا بە شاڕێیاندا ڕۆیشتین و دواتر بەرپرسەکەمان فەرمانی پێداین بە سەختەڕێ و ڕچەی کێواندا لابڕ و سەربڕ تێهەڵبین. لەو نێوەدا لە لایەک کاری وەرگێڕانم بۆ دەکردن و لە لایەکی تریشەوە بوومە مەچاوساغیان. هەرچەندە بڕێ جاریش دەهاتە پێش کە ڕێگەم لە خەڵکی خۆجێیی دەپرسی. ئەو دەمانەی ڕێمان دەکەوتە کێوپاران، خڕ و دۆڵ، گەلی و زەرد و ماه، قۆڵیان دەکردە قۆڵی یەک و تێکڕا لاقیان دەدایە بەر لاقمان. بەریان پێ دەگرتین و نەیاندەهێشت وا بە سانایی تێپەڕین. جگە لەوە ڕێ دەرکردن هێندە ئاسان نەبوو، چونگە ڕێگەکان ئەوەندە زۆر بوون وا گەلێک جاران سەریان لێ دەشێواندین. ئاوایی نشینانی ئەو مەڵبەندە کە لە ژێر کارتێکەری پڕوپاگەندەی تورکیادا مێشکیان سواغ درابوو، ڕقیان لە عرووسان بوو، بەم هۆیەوە زۆر کەڕەتان کلاڕێیان دەکردین. جارێک کە ئەفسەرەکان ئەم ڕاستییان بۆ دەرکەوت و زانیان خەڵکی کورد و تورکی ئەو مەڵبەندە بە هەڵەیان بردوون و خەریکن هەتڵەڕێیان دەپێوین، جێگری فەرماندەکەمان لە خۆڕا دوو قامچی گەیاندە منی بێسووچی بێتاوان. ئەو ناوچەیەی پێیدا تێپەڕدەبووین دیمەنێکی دڵڕفێنی هەبوو، بەڵام دڕپێدان تێیدا زەحمەت بوو. ئاخر زەرد و زنار، هەڵەمووتی هەزار بە هەزار و سێڵاوی بەخۆڕ جووڵەیان لێ بڕیبووین. ئەسپەکانمان ڕەق ڕادەوەستان. جەنەیان دەکرد و نەیاندەتوانی بڕکەن. شەو ڕۆژێکی لە شاخی ماینەوە. لەوێ لەگەڵ ئەوەی کە چووینە زگناڵ و بزمار و قەیارێ، دەستێکیشمان بە عارەبانەکاندا هێنا و لە پاڵ ئەمانەشدا لە نان و چێشت و هێورانی خۆمان خافڵ نەبووین. ڕۆژی نۆهەم گەیشتینە ساریبوڵاخ و سەرحەدی تورکیا. لەوێ هێز کۆدەکراوە و دوور لە چاوی دوژمن لە پێدەشتان خێوەت هەڵدەدرا. پاش چەند ڕۆژ پشوودان، هێزەکانی ڕووس سنوورەکانی تورکیایان بەزاند. سێ کیلۆمیتر ئەو بەرتری ساری قامیشێ شەڕ دامەزرا و گرمە و شریخەی بێ ئامانی تۆپ و تفەنگ و ڕەشاشان دنیایان تێک وەردا. ئێمە دەبوایە لە پشت چیاوە بۆیان بچین و لای دواوەیان لێ بگرین. بەڵام لە کاتی سوڕدانەوە بۆ گەمارۆدانی تورکان ڕێگەمان لێ ون بوو. کاتێ بەرپرسە سەربازییەکان بەم ڕووداوەیان زانی، لایان وابوو فریوم داون و ئیتر متمانەیان بە من نەما، کەچی ئەوە کوردانی کۆچەری مەڵبەندەکە بوون کە هەتڵیان کردبووین، نەک منی بێگوناه. دوای ئەم بەسەرهاتە هەڵیان پەساردم و حەوت ڕوبڵ پارەشیان لە بری ئەو دوو مانگە بۆ فڕێدام و سەر ئەو چاوەمان. بۆ من زۆر جێگەی داخ بوو کە ئەو کارە لە دەست بدەم، بەڵام هیچم پێ نەدەکرا. نەمدەتوانی سکاڵایان لێ بکەم و یەخەیان لەبەر دادڕم. هێزەکان وەڕێ کەوتن و منیش لە وڵاتێکی نامۆ و شاخاویدا تەنیا و بەبێ چەک مابوومەوە. نەمدەزانی ڕوو لە کوێ بکەم و پەنا بۆ کوێ بەرم. بریسکەیەک هاتە مێشکم کە بگەڕێمەوە ساریبوڵاخێ و لەوێوە بچمە قزنەفەرێ و کاڵەم لە ماڵە مێردی پوورە کۆچکردووەکەم داکەنم. تێپەڕینی بە تەنیا بەم چڕوچێو و خڕودۆڵانەدا کارێکی مەترسیدار بوو، چونکە پڕ بوون لە جڕوجانەوەر و دەعباودۆڵی دڕوچێوی، بەڵام هیچ چارەیەک نەبوو دەبوایە ڕێگەم بڕیبایە. بۆیە هەرچۆنێ بوو دڵی شکاوم نایە کۆڵ و ملی ڕێگەی هات و نەهاتم گرتە بەر. پاش ئەوەی هاتەوە بیرم کە ئەمە یەکەم جار نییە ترس دەمگرێ، ورەم هاتەوە بەر و تۆزێک سامم شکا. کۆتایی بەشی پێنج. شوانی کورد بەشی شەش، خۆشەویستی و خوازبێنی. بە پێچەوانەی ئەوەی وا چاوەڕوانیم دەکرد، لە ڕێگەدا تووشی مەترسی نەهاتم و بە ساخی و سڵامەتی گەیشتمە ساریوڵاخێ و لەوێشەوە چوومە قزنەفەرێ و زۆر زوو توانیم خزمەکانم ببینمەوە. لە قەزنەفەرێ ئەگەرچی مێردی پوورم باش نەدەهاتەوە سەر من و هەر ئەوەندەی بیستبوو کە چوومە قوتابخانە و سەوادم کراوەتەوە، بە ڕوویەکی خۆشەوە بەخێرهاتنی کردم و لە دایک و باوکمی پرسی. ئەو کە زانی بە تەنیاوی بە بێ هیچ جۆرە ترس و دڵەڕاوکێیەک 50 کیلۆمیترم بڕیوە و گەیشتوومە ئەو شوێنە، زۆری پێ سەیر بوو. پاشان حاڵ و حیکایەتی خۆم و باسی ئیشکردن لە کارگەی پاژارێ و دامەزران و دەرکرانم لە کاری دیلمانجی لە نووکی نووکەوە تا بنی بنێ بە وردی نەیامستی. نزیکەی مانگێک لە ماڵە مێردی پوورم دامکوتا. ئەم ماوەیەش لە کاروباری نێو ماڵەوە یاریدەی کچی پوورم دەدا. ئیتر پاش قەدەرێک هاوڕێیەتی، ئێمەی لاو کەوتینە داوی ئەوین و خۆشەویستی و سەوداسەر و کەمەندکێشی یەکتری بووین. پورزاکەم گوڵەی ناوبوو. ئەو خودا خودای بوو هەرچی زووتر لە خۆمی مارە کەم و بیگوازمەوە. هەروا بێتەوە داینابوو بێت و باوکی نەهێڵێ کارەکە سەر بگرێ ڕەدووم کەوێ. بەڵام ئەوەی ڕاستی بێ زەماوەند لە نێو کورداندا کارێکی پڕتێچوو بوو و ئەوەش سەری لێ ئەستوور کردبوو. هەرچەندی دەمهێنا و دەمبرد نەمدەزانی چی بکەم و بەردەوام لەگەڵ خۆم وتوویرەم دەکرد. خوایە چوون و بە چی شیربایی ئەو کچە بدەم؟ ئەوەو چەندین پرسیاری تری لەم چەشنە وەکو چیای ئاگری لێمان زیت ببوونەوە و بەریان بە بەختی ئێمە گرتبوو. ئاخر لە داری دنیا هیچم شک نەدەبرد. نە پلە و پایەم هەبوو، نە ڕان و پاتاڵێکیشم دەهاتەوە بەر دەرچێ. لە من وابوو دنیا کەسی لە خۆم بێ ئەنواتر تێدا نییە. دەشمزانی کە باوکی گوڵێ تا شیربایی نەدەمێ کچەکەی نادا. ئەو شتە فکری من و گوڵەی گەواڵ گەواڵ کردبوو. تەنانەت گوڵێ لە داخان بەندێکی داهێنابوو کە تێیدا ئەو کەسانەی بە بیانووی وەرگرتنی شیربایی دابی ناحەزی کچفرۆشیان داتاشیبوو، دەکەوتنە بەر نەعلەت و نزوولات. باوکی گوڵێ پیاوێک بوو هەتا بڵێی سارد و سڕ و حیزەڵە و کەس نەویست. ئەو چەتی لە کارە دەخستین. وڕک و پەڵپی پێدەگرتین و دەیگوت تەنانەت شێخی گەورە و ناردراوانیش بە فەرمانی خوای شیربایی ژنەکانیان داوە. لەم قسانەدا گوڵێ لەگەڵی دادەبەست و پێی دەگوت ئەو باوکانە کچ و ڕەشەوڵاغیان پێ وەک یەکە و بۆ فرۆشتنەوە ڕایاندەگرن و سات و سەودایان پێ دەکەن. ئەو بۆ سەلماندنی قسەکانی نموونەی زۆری بۆ باوکی هەڵدەدا، بەڵام ئاخر سەر لێیان دەبوو بە قڕێن و باسەکەیان بە هەنیسک و فرمێسکان دەبڕایەوە. کاتێ زانیم قسەکردن لەگەڵ باوکی گوڵێ کەوا دنیای بە تەنگاوتیلە هەڵگرتبوو هیچی تێدا بەستە نییە و ئەو پیرە پیاوە چاونەزێرە بە هیچ بارێ تاو ناکرێ و بە هیچ جۆرێ نایەتە ڕەدایە، گوڵێم بردە ئەو لای و پێم گوت، نەکەی بەو شتانە خۆت شلوێ کەی، گوێت نەبزوێ. هێندەی پێ ناچێ کارێک دەدۆزمەوە و بڕە پارەیەک پەیدا دەکەم و شیربایی تۆی پێ دەدەم. لەم سەروبەندەدا بوو کە شاری ساریبوڵاغ ببوو بە لەشکرگایەکی گەورە، بە جۆرێک کە تەواوی ئەو سوپا و قۆشەنەی دەچوونە بەرەکانی شەڕ یان لەوێوە دەگەڕانەوە لەم شارەدا مۆڵ دەدران. زۆریەک لەوان کە پێشتر بە هۆی کاری وەرگێڕانەوە منیان دەناسی بۆ نانخواردنێ لە دوویان دەناردم. ڕۆژێک لە ڕۆژان لەگەڵ قووقەی کەڵەبابی بەیان، سەربازێک دای لە دەرگا و گوتی، ئەوە سەرهەنگ ئەمریکی فەرماندەی هێزمان وڵامی لێ ناردووی و دەیهەوێ بتبینێ و بتکاتە دیلمان. منیش هێندەی چاوتروکانێک جلم دەبەر کردن و یەکسەر چوومە لای سەرهەنگی. ئەو حەلە خۆراک و خواردەمەنییەکی زۆر لە گوندەکانەوە بۆ ئەو لەشکرگایە دەهات، بەڵام نە گوندییەکان ڕووسیان دەزانی و نە ڕووسییەکانیش لە زمانی خەڵکی ئەو ناوچەیە تێدەگەیشتن. کاتێ لە عەڕەبانان نزیک بوومەوە، فەرماندە هێزم بینی. ئەو لە نێو گوندنشینەکاندا ڕاوەستابوو و ئەخت و چاری دەکرد، نەیدەزانی ئەو خەڵکە بۆچی لەم شوێنە وێستاون و ناڕۆن. لەو دەمەدا لێیان چوومە پێش و بە کوردی هۆکارەکەم لێ پرسین. ئەوان وەڵامیان داوە، ئەسپەکانمان ماندوون و بڕ ناکەن، ڕێگەش ناخۆشە، جارێ ئەوە لێرەی. ئەوجا چوومە لای کابرای فەرماندە، لاقم لێکدا و دەستم نایە تیلاجی سەرمەوە. هەرچیم لە خەڵکەکە بیستبوو بۆم گێڕاوە. ئەویش بە زەردەخەنەوە لێی نۆڕیم و پرسی، ئەگەر بتکەینە وەرگێڕ، دەتوانی بە چەند زمانان بدوێی؟ لەگەڵ ئەوە چەند وردە پرسیاری دیکەشی لێ کردم. مووچەی مانگانەت لە هێزەکەی پێشوو چەند بووە و بۆچی لەوێ دەرکراوی؟ منیش وەڵامم داوە، زمانەکانی کوردی، تورکی، ئەرمەنی و ڕووسی دەزانم. ئینجا باسی هۆکاری دەرکرانی خۆم بۆ کرد. فەرماندە واقی وڕما و ئەوجار لێی پرسیم، لە کام فێرگەی باڵادا ئەم زمانانەت خوێندووە؟ لە وەڵامدا گوتم، ئەمن کوردم و لە نێو ئەو زمانانەدا تەنیا ڕووسیم لە قوتابخانە خوێندووە. زمانەکانی دیکەش ئەو کاتەی شوانی تورک و ئەرمەنیان بووم فێر بووم. لەو قسە و باسانەدا بووین کە سەرهەنگ فەرمانی بە سەربازان دا بەرگی نیزامیم دەبەر کەن. منیش لە بەر ئەرکی تازەم خەریک بوو داوەتم لە دڵدا دەگەڕا و گەلێکیشم شایی بە خۆ بوو. لقی 593 ی ئۆرەنبۆرگ لەو کۆنە سەربازانە پێکهاتبوو کە بەر لەوە سەربازیان کردبوو ئێستاکانێ خزابوونە نێو شاری ساریبڵاخێ. ئەوان بە هەواڵانی عیسا ناودێر کرابوون و بەو ناتۆرەیە قەڵس دەبوون. جاری وابوو گالیسکەی خواردەمەنی درەنگ دەگەیشتە جێ و سەرباز بە بێ نان دەمانەوە. بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە من و ئەفسەری بەشی دابینی کەلوپەل و خۆراک کە ناوی ئاندریێف بوو نیکۆلایڤی جێگریمان هەڵدەگرت. چەند قەزاقیشمان وەدی خۆ دەدا و دەڕۆیشتین بەرەو گوندەکانی ئەو هەرێمە بۆ کڕینی مەڕوماڵات. لەو نێوەدا زۆر کەڕەتان هەڵدەکەوت وا دار و نەداری ئەو خەڵکەمان بە خۆڕایی و بە زۆرەی دەستان. ئەفسەرێکی ئاوانتەچیمان لەگەڵ بوو کە لە پێش چاوی ئێمە بەڵگەی ساختەی بۆ کڕینی ماڵاتان ساز و خەڵکی ناچار دەکرد واژۆیان بکەن. پاشان ئەو بڕە پارەی بۆی دەمایەوە بەسەر ئەفسەرەکانی دیکەدا دەیبەشییەوە. زستانی ساڵانی 1914 هەتا 1915 ی میلادی ئا بەم جۆرە ڕابوارد. کاتێک لەنێو هێزەکەدا بووم پارەیەکی کەمترم لە چاو ئەوەی وەرم دەگرت دەدا بە شتی خۆڕایی. زۆربەی مووچەکەم نۆتە دەکرد و ئینجا بۆ سەعیدۆی مێردی پوورم دەنارد. ئاوا نێوە نێوە شیربایی گوڵێم دەدا. من و سەعیدۆ لە سەر 150 ڕوبڵ پێکهاتبووین. جا بێتوو هەمووی ئەو پارەیەم دابایە، ئەوە کچەکەی دەدامێ و ئەوسا دەمتوانی چاوم بە گوڵێ بکەوێ. پیاو درۆ نەکا، لەبەر خزمایەتی و خاڵۆزا و پوورزایەتی من و کچەکەی، سەعیدۆ بە بڕە شیرباییەکی کەم قایل ببوو. ئیتر بەم جۆرە پرکە پرکە شیربایی گوڵێم دا. ئەوەش بۆ من کارێکی هەروا سووک و ئاسان نەبوو. هەرچەند کە بۆ گەیشتن بەو کچە کار نەدەما نەیکەم. هەر کە دوایین بڕی شیرباییم دا، بۆ ماوەی سێ ڕۆژان ئیزنی چوونەوە ماڵم وەرگرت. ڕاستەڕێ چوومە لای کاک سەعید و پێم گوت، مامە سەعید، گوڵێم بۆ سازکە. دەیبەمە کن دایکم و باوکم و پاشان دەگەڕێمەوە بۆ سەر ئیشەکەم. بەڵام شتێکی سەیر ڕوویدا، کە هەتا ئەو کاتەی سێ بەردانم بەسەردا ڕایەڵ دەکرێ لەبیرم ناچێتەوە. لە ڕاستیدا سەعیدۆ کچەکەی نەدەدامێ و تامی زاری گۆڕابوو. بۆیە بیانوو نەما پێم نەگرێ و گڕنەی دنیا نەما تێمی نەهاڵێنێ. ئەو لێم کەوت بۆ حاشا و دەیگوت، شیربایی چی و شتی چی؟ کوا؟ کەنجی ئەتوو شیرباییت داومێ؟ هەتیو، ئەوە دەتەوێ کچەکەم لێ هەڵگری؟ بە زمانی خۆش و لەسەرەخۆ پێم گوت، ماڵتا، ئەوەنەی شیرباییم داوێی، بۆ شڵتاق بە پیاوی دەکەی؟ سەعیدۆ بە چاوێکی پڕ لە نزمی و سووکایەتییەوە تەماشای کردم و حاشای لە هەموو شتێک کرد و گوتی، ئادەی کوا شایەتحاڵەکانت؟ دادەی پێم بڵێ بزانم لە کن کێ شیرباییت داومەتێ؟ زوو کە دەی، بیسەلمێنە! ئەم قسانەی چەشنی ئاگر بەردەبوونە گیانم. دەستبەجێ زانیم سەعیدۆ باوی هێناوە و پێی وەیە پارەی منی ساویلکەی بێ فڕوفێڵ بخوا و گوڵێش لە دەستی یەکی دی بنێ. یا باشتر بڵێم بە کەسێکی تری بفرۆشێ. ئەوەندەمان بەسەرێکدا گوڕاند و نەڕاند کە دەر و جیران لێمان هاڵان. ئەوان کە دەیانزانی شیرباییم داوە، لە ڕووی نیازپاکییەوە داوایان لە سەعیدۆ دەکرد شەرت و شوێنەکەی نەشکێنێ و کچەکەیم بداتێ. بەڵام سەعیدۆ چ سەعیدۆ! لێمان ببوو بە کەڵەگا. کەسی بە پیاو نەدەزانی و گوێی بە قسەی کەس نەدەبزوت. ئەو کە بە قەڵافەت دوو هێندەی من دەبوو، هەستا سەر پێ وەرگەڕێتە من. ئەمیش چەک لە شان و قۆنداغ بە دەست، ڕاستەوڕاستی وی وێستابوو. سەعیدۆ هەر ڕایکردمێ. هەڵاتم و ئەویش وەدوام کەوت. لە نێو حەوشەدا گەیشتە سەرم. بوو بە ڕاپسان داپسانێک نەبێتەوە. پڕی دا لوولەی تفەنگی و بۆ لای خۆی کێشا. منیش لە باتی ئەوەی بکشێمەوە دواوە، ڕاکێشرامە پێشەوە. تفەنگەم لە دەستیدا تەقاوە. گوللەیەک وە سەعیدۆی کەوت و لە کۆڵ دنیایا بۆوە. پاش ئەم ڕووداوە گرتیانم و بردیانمە لای فەرماندە. لەوێشەوە ناردمیانە گوندێک بە ناوی کولێ بۆ لای سەرۆک ئاژانی ناوچە. لەوێ بە هۆی دانپێدانانی شایەدەکان و قسەکانی گوڵێ ئەو تاوانە لە ملی من بۆوە. ئەوان بە فەرماندەیان دەگوت ئەگەر سەعیدۆ تفەنگەکەی نەکێشابایە عەڕەب هەڵدەهات و ئەو کارەساتە نەدەقەوما. فەرماندە کە ئەو شتانەی 20 واژۆی کرد و دۆسیەکەی داخست. بەڵام سەرەڕای ئەمەش خزم و کاری سەعیدۆ کە بزیسکی تۆڵەیان لە دڵاندا نەمرکابۆوە و خوێنی خۆیان ون نەکردبوو لە دەرفەتێک دەگەڕان بۆ کوشتنم. ئەوان گوڵێیان لەگەڵ خۆ برد. منیش ئیتر نەمدەتوانی لەو شوێنە بمێنمەوە. بەم جۆرە بوو کە لەگەڵ گوڵێ کەوتینە دەست لێک بەردانێ. لە تورکیا لەسەر قسەی فەرماندەکەمان لە هێزی یەکی قەزاقەکانی لابینیسکی بوومە وەرگێڕ و بەڕێکرامە سنووری تورکیا. لەوێ ئەگەرچی سوپای ڕووس دێهاتی مەڵبەندەکەی داگیر کردبوو، بەڵام خەڵکی ناوچە بە گشتی ماڵ و حاڵی خۆیان چۆل نەکردبوو. لەو ناوچەیە بە هەردووک چاوی خۆم دەمدیت کە ئەفسەر و چەکداری ڕووسیای قەیسەری چ پەتپەتێن و ڕاوڕاوێنێکی بە خەڵکی دەکەن. ئەوان لە دۆخی شەڕدا بە شەلم شوێرم هیچیان نەدەبوارد و لە داکڕووساندنی ماڵ و مڵکی خەڵکییەوە بگرە تا دەگەیشتە یەخسیرکردنی ژن و منداڵیان دەستیان لە هیچ نەدەپاراست. کچان و یایانی ئەم مەڵبەندە بە پێ ڕست و ڕێی لە مێژینەی داپیران و باپیرانیان بۆ بەرگری لە خۆیان گیانیان خستبووە سەر لەپی دەست و وەک شوورەی پۆڵایین لە بەرامبەر داگیرکەراندا وێستابوون. ئەوان گوردانە و نەبەردانە شەڕیان دەکرد و دەست لەسەر خەنجەر و چەک لە شان گۆی شەڕەفیان دەبردەوە و ئاخ و ئابووری خۆیان نەدەدۆڕاند. بۆنموونە لە گوندی کێرک ژنێکی سەرەی پۆپچەرمگی عێلەکەی ئێمەی لێبوو کە لە ماڵەکەی خۆیدا پۆلەژنێکی چەکداری پێک هێنابوو نەیدەهێشت بە هیچ جۆرێک عروس و مروس شەقڵی خۆڵی بەر ماڵیان بشکێنن. سەرەڕای ئەمەش ئەفسەرەکان مڕخیان لێ خۆش کردبوون و داڵۆزەی ئەوەیان بوو چنگیان لێ گیر کەن. دەبێ بڵێم کە ئەفسەرانی ڕووس پارەیەکی باشیان لە شەڕەکان دەست دەکەوت و لە کاتی ئاگربەستیشدا دەکەوتنە شوێن دڵچەراندن و باش و بووش و لەم جۆرە شتانە. شەو نەبوو ئارەق نەخۆنەوە و ڕۆژ نەبوو قومارێ نەکەن. ئەگەرچی بەرپرسەکانیان ئاگاداری ئەم کارە قێزەونانە بوون، بەڵام چاویان لێ دەنووقاندن و خۆیان لێ گێل دەکردن. لە شەوێکی خۆشی هاوین و دوای سەرخۆشبوون، ئەفسەرەکان تەمایان گرت لەو ژنانەی وا باسم کردن وەژوور کەون. بەڵام ژنەکان دەرگەی ماڵیان بە ئەڵقەڕێز و چلمێرە گاڵە دابوو. عرووز ئەمجا گەرەکیان بوو بە دیواریدا وەسەر کەون. ئەفسەرێکیان هات و بە مۆرە دیوارەکەدا هەڵگەڕا. ئەوان بەوە پشت ئەستوور بوون کە ئەم ماڵە پیاوی تێدا نییە. بەڵام کاتێک گوللەیەک بە ویزەویز بەسەر سەری ئەفسەرەکەدا خشا، کڵاوی سەر لاتیلاگی برد و چەرمی سەری هەڵڕووشاند، خێرایەکی خۆی فڕێدا و تێی قووچاند. ساڵدات و ئەفسەر پاچی زراویان چوو، ئیتر کەس زاتی نەبوو بەلای ئەم ماڵەدا بڕوا. ئەفسەرێکی تر بۆ خۆڕانان لەو لاوە هات، دەستی کرد بە فڕوفیشاڵان و بە دیوارێکی تردا هەڵچوو. ئەمجارەش فیشەک هەڵتۆقێنرا. سەر و قەپۆزی ئەفسەری قوڕوفڕان خەڵتانی خوێن بوو، ئەویش فڕکەی پێکرا. ئەوان لە دەستکەرەوەیی و ئەنگێوی ئەو ژنانە تاس دەیبردنەوە و لەوانە بوو شاخیان لێ بڕوێ. لەگەڵ ئەوەشا ترسابوون کە نەکا فەرماندەکەیان گوێی لەو تەق و تۆقە بووبێ. بۆیە سەرشۆڕ و دەست بەتاڵ گەڕانەوە. کەچی دوای چەند ڕۆژی تر هەمدیسان لەو ماڵە بەربوونەوە. بەڵام ئەمجارەش ژنانی کوردی پێوار گوللەیەکیان بە باسکی ئەفسەرەکەی پێشووە نا. کابرای بریندار پاشەوپاش کشایەوە و ئینجا کلکی لە گەڵۆزی گرت و دەخۆی نووسا. ئەم ڕووداوەیان بۆ فەرماندە گێڕابۆوە. ئەفسەری پارێزگاری و چەند کەسی تریان ناردە شوێنەکە تا لەو پرسە بکۆڵنەوە. منیش وەکوو وەرگێڕ لەگەڵیان چووم. کاتێک گەیشتینێ، ئەفسەرەکە منی ناردە پێشەوە تاکوو ئاگاداریان کەمەوە وا ئەو لێژنەیە بۆ داکۆکی لەوان لێرەیە. دواجار لەگەڵ پێم نایە زاکی دەروازەی، دەستبەجێ لە کەلێنی دەرگاوە تفەنگیان لێ هەڵکێشا. بە کوردی پێم گوتن مەترسن خۆمانەم. لەگەڵ کو زانیان کوردم و هاوخوێنیانم، دەرکەی حەساریان لێ کردمەوە و هێشتیان لاق لە ماڵێیان نێم. لەوێ دیتم شەڕڤانەکان چوار ژنن کە دەبوونە سێ بووک و خەسوویەک. بووکی چکۆلەیان کە بە ڕاستی شەنگە ژن بوو، سەردەستەی ئەوانی دی بوو. بە چەشنێک کە خەسوو هێوەرژن چەک بە دەست، پێملی فەرمانی ئەم شێرە ژنە بوون. پێم گوتن گەورەی لەشکرێ هاتووە بۆ لێکۆڵینەوەی و گەرەکیەتی ڕاستی ڕووداوەکان بزانێ بۆ ئەوەی تاوانبارەکان سزا بدا. سێ لەوان چوونە دیوێکی دیکە تا لەوێ سرتەیەکی بکەن. کەسی چوارەمیان لە بەر دەرگاکە ڕاوەستابوو لوولەی تفەنگەکەی بەرەو من ڕاداشتبوو. ژنەکان پاش نیو کاتژمێر هاتنەوە و لەسەر مەبەستی لێژنەکە سوێندیان دا. منیش سۆزم خوارد بۆیان و ئینجا ئیزنیان دا لێژنە بێ. ئەوان لەسەر ئەم ڕووداوە لێکۆڵینەوەیان لە ژنەکان کرد. هەروەها لێپێچینەوە لە هەموو سەرباز و ئەفسەرەکانیش کرا. کەچی سەرباقی بەدڕەوشتی و بێ شەڕەفی خۆیان تیتاڵیان تێدەهاڵاندن. لێپرسینەوەکە هەڵسوکەوتی چەوت و چێڵی ئەفسەر و سەربازەکانی دەرخست. لە ئاکامدا دەستەیەک لە سەربازەکان بۆ هێزێکی دی گواسترانەوە. بەشێکیشیان بە مەبەستی پارێزگاری لە ژنەکان و بۆ ئەوەی چیتر ئازار نەدرێن بە نۆرە لە بن بارووی قەڵای شێرەژناندا ئێشکیان پێ دەدرا. بەڵام ئەوەی ڕاستی بێت ژنە کوردەکان متمانەیان بە هیچ کامیان نەبوو، لە من واوەتر نەیاندەهێشت کەس تخوونی ماڵەکەیان کەوێ. ماوەیەک پاش ئەم ڕووداوە گەیشتینە شوێنێک کە پێشتر زۆرم بەیت و حەیران دەربارەی بیستبوو. بەڵێ گەیشتینە سیپان. ئەو چیایەی لە بارست و بەرزیدا شان دەدا لە شانی چیای ئاگرێ و سەر دەدا لە کەشکەڵانی ئاسمانێ. بەڵێ گەیشتینە ئەو کێوەی وا چەندین ساڵە چیڕۆکێکی دێرینی دڵداری لە ئامێز گرتووە و وەبیرهێنەوەی ئەوینی ئەفسانەی خەز و سیامەندی کوردانە. نەقڵی کابرای ئەنگێوە و گەڕانەوەم بۆ ماڵ. زۆر لە داوێنی چیای سیپانێ نەماینەوە. دوای چەند ڕۆژان لەسەر بڕیاری فەرماندەکەمان بەرەو پێشەوە بزووتین. هێزەکانی ڕووس لە بەرەکان پیاوانە دەستیان دەکردەوە و سەرکەوتنی بەرچاویان تۆمار دەکرد. لەو حاڵەدا بوو کە ئەفسەرێک من و چەند قەزاقی تری وە پێش کاروانێ دا تا بەر لە گەیشتنی هێزەکە بچین شوێنێکی باش بۆ دامەزراندنی بنکە و بارەگا بدۆزینەوە. لەگەڵ ئەوەش نان و چێشتیان بۆ ساز کەین و مشووری تفاقی یەکسمانیش بخۆین. لە بنارێک دادەگەڕاین کە دیتمان ئەوە کوردێکە و دە پازدە زەلامیش سەریان دەدووناوە و پەیتا پەیتا تەقەی لێ دەکەن. بەڵام شتاقیان نەیاندەتوانی بیپێکن. کابرا ڕووی تێدەکردن و هاواری دەکرد، کوڕە تکاتان لێ دەکەم لە کۆڵم بنەوە. وازم لێ بێنن، خۆتان بە من بە کوشت مەدەن. ئاخر چیم لە گیانی من گەرەکە؟ بە شوێن چواندا مەکەون، شتێک بۆ تەواو؟ پیاوەکە بە دەم ڕاکردنەوە دەپاڕایە و ئامۆژگاری دەکردن. بێتو قسەیان لێ وەرنەگرتبایە، لێیان دەگەڕایە و کەلاکی یەکیانی لەوێ دەخست. قەزاق کە ئەمەیان بینی دەستڕێژێکیان کرد و لە دەلینگیان دا. بەو جۆرە کابرا بە ناچاری دای لە تەپڵی ئەمانێ. لە لێپرسینەوەکانڕا دەرکەوت ئەو خەڵکە بە تەمای تۆڵەکردنەوە لەو کەسە بوون. کابرا ڕاکردوو کە بە بوێری و دەست و بردی خۆی تووشی سەرسوڕمانی کردبووین، ئاوای ڕووداوەکە بۆ گێڕاینەوە. ڕۆژێک بە ڕێونجی ڕێم کەوتە گوندێک کە پێشتر پیاوێکم لێ کوشتبوو. لەوێ خوێنگر و خزم و لێزمی کابرای منیان بینی. کاتێ زانیان پاشەڵم کوڵەشە، بڕیاریان دا خوێنی خۆیان بستێننەوە. منیش هەر کە سۆسەی ئەوەم کرد، بێ سێ و دوو دام قەڵاشت. ئەگەرچی بکوژەکە سامی وەسەر سامیان کەوتبوو، بە دەست و تفەنگی خۆی ڕادەپەڕموو، بەڵام حەزی نەدەکرد سەر لە نوێ خوێن بێتەوە سەر خوێنێ و بۆیە هەر هاواری بوو، بەسە، دەست هەڵگرن، خۆتان بە قوربانی فیشەکێکم مەکەن. دواجار ئەو خەڵکەی کەوتبوونە شوێنی، گیران و بۆ لای دادوەری مەلازگرد، شارێک کە ئەو دەم لە لایەن هێزەکانی شووڕەوییەوە چنگی بەسەردا گیرابوو، بەڕێ کران. کابرای زامداریشیان ناردە نەخۆشخانەی سەربازی و پاش ئەوەی برینەکەی ساڕێژ بۆوە، گەڕایەوە ماڵە خۆی. ئا بەم جۆرە، بە کاروانە کردن لە نێوان گوند و هۆبەی هەوارچیاندا، ڕۆژم دەکردە شەو و شەوم دەکردەوە ڕۆژ. زستانی ساڵی 1915 هەتا 1916 نزیک دەبۆوە. ژیانی منیش ڕۆژ لەگەڵ ڕۆژێ ناخۆشتر دەبوو. تەڕ و تووشی دەستی پێ کردبوو. ئەمنیش بە نیاز بووم بەرەو ماڵەوە بگەڕێمەوە. لەو کاتەدا زۆربەی سەربازەکان هەواڵی ناخۆشیان لە بنەماڵەکانیانەوە پێ دەگەیشت. لەو نامانەی وا بۆیان دەهات نووسرابوو کە لەبەر ڕەشبگیری کەس لە دێهاتدا نەماوە تا خەریکی کشتوکاڵ بێ. یان ئەوەی بۆیان دەنووسین دەست بەسەر مەڕ و ماڵاتیاندا گیراوە، لە حاڵێکدا کۆرپەی بەریان خەریکە لە برسان بمرێ. ئەم هەواڵانە خمیان لە سەربازان شێواندبوو و سەری دنیای لێ وێکهێنابوو. جاری وابوو دەگوترا دۆخەکە لە لای ئاڵمانیا بەرەو خراپی دەڕوا. بە دەیان و سەدان هەزار کەلەلا و بریندار لە نەخۆشخاناندا کەوتوون و کەس نییە تیماریان بکا. لەو هەلومەرجەدا سەرباز هەستیان بە دۆڕان و دۆشداماوی لە شەڕ و شکست و شڵەژان لە ناخی خۆیاندا کردبوو. بۆیە پاشیان چاوەڕێ بوون ڕۆژێک بێ و شەڕ ببڕێتەوە. ئەگەرچی زۆربەیان بەرگەی ئەم ڕەوشەیان نەدەگرت، زەغەڵیان دەکرد و ڕێگەی هەڵاتنیان دەگرتە بەر. تا لە مەیدانی هەرا و هەنگامە نزیک دەبووینەوە، ژیانمان هەر دەهات و بەرەو ناخۆشی هەڵدەکشا. لەو ڕووەوە دەستم لە کار کێشایەوە. مووچەی سێ مانگم لە باخەڵ نا و پێم توند کرد بەرەو ماڵێ کە ئەوساکە لە گوندی ئەستافلووی ناوچەی سوورمەلی ئێرەوانێ بوو. کاتێک گەیشتمەوە ماڵێ، بنەماڵەکەم خەریک بوو لە ژێر دۆخێکی نالەباردا دەپڵیشانەوە. ساڵێک دووری من کە تەنیا نێرەوەز و نانهێنەوەیان بووم، نوقمی گێژاوی ژیانی پڕ لە دەرد و دەغەزی کردبووم. ئەو قەدەرەی لەوێ نەبووم، سۆمای چاوی دایکم لە کزیاندا بوو، لەبەر نەبوونی پزیشکی چاو لەم ناوچەیە، بردبوویانە لای حەکیمێک، بەڵام حەکیم چ حەکیم؟ هەر ئەوەندە باش بوو کە دوای چارەسەرییەکەی دایکی خۆشی نەدیوم، ئاوی چاوی دانەهاتبۆوە و دەیتوانی دەروژوورێ بکا. خوشکەکانم لە باتی وی ببوونە کابانی ماڵێ و باوکیشم سەرەڕای بەساڵاچوونی وەکوو جاران دەچوو بۆ گاوانی و گوێلکەوانی خەڵکی. هەر کە پێم لە ژوورێ نا دایکم بە دەنگ منی ناسیەوە و زاقی دا. گرم پێم دانووسا و تێر و پڕی ڕامووسیم. ئەو نەیدەهێشت کەس جگە لە خۆی لێم نزیک بێتەوە. بەستەزمانە نەیدەتوانی لە جلی سەربازیدا بە جوانی بمبینێ. بە کوێرە کوێر دەستی بە سەر و چاومدا دێنا و لەوەی کە گەڕابوومەوە شایی لە دڵدا دەگەڕا. پاش ئەوەی تێر لە ئامێزێی گرتم، هێشتی خوشکەکانم بێن و پێم شاد و شکور بنەوە. هەواڵی هاتنەوەم زۆر زوو لە نێو گوندا بڵاو بۆوە. ئاشنا و ڕۆشنا پێمەوە هاتن. خوشکیشم چوو هەواڵی گەڕانەوەم بدا بە باوکم و بینێرێتەوە بۆ ماڵێ و تا ئەو کاتەی دەگەڕێتەوە گوێرەکەکانی بۆ بلەوەڕێنێ. باوکم سەرەڕای ئەوەی کە دەنێوەوە چووبوو، گورجێ خۆی گەیاندەوە. بە چاوێکی پڕ لە ئەسرینەوە باوەشی پێدا گرتم و گوتی، کوڕم بۆ بەجێت هێشتم؟ نازانی ئێستا پیر و پەککەوتووم و چیدیکەم شوانی و گاوانی پێ ناکرێ؟ بڕێک دانیشت و پشوویەکی هاتەوە بەر. ئەمجار دای لە پڕمەی گریانێ. لەگەڵکوو ئەم دیمەنەم بینی، کزەیەکم لە جەرگی هات. نەمدەزانی چی بکەم. دەستم کرد بە باخەڵما و 80 ڕوبڵم هێنایە دەر و گوتم، باوکە گیان، ئەو پارەیە بەشی ئەوساڵ زستانێتان دەکا و لایەکتان بۆ دەگرێ. باوکم کە ئەمەی بینی کەیفی ساز بوو. دەتگوت ئەوە خەزێنەیەکی گەورەیە و لە بن عەرزێ دۆزیویەتەوە. ئاخر قەت ئەوەندە دراوەی بە خۆیەوە نەدیبوو. نەختێک لە وەرزی پاییز و جەنگەی خێڵ بەرەو خوارێ لای دابوو. منیش پێسکەم هەڵدەگرت و لە جیات باوکم دەچوومە گاڕانێ. تاکوو ئەم چەند ڕۆژەی لەوێم بڕێک بحەسێتەوە. ڕۆژ هاتن و چوون. یەکەم نوای بەفرێ کەوت. ئیدی لەوەڕێک نەما و گەڕامەوە ماڵێ. ماوەیەک لای خزم و دۆستان مامەوە. دواجار تەمام گرت کار و کاسبییەکی بۆ خۆم بدۆزمەوە. کۆتایی بەشی شەش. شوانی کورد بەشی حەوت. لە نێو حیزبێدا. ئیزنم لە ماڵەوە خواست و بەرەو ساری قامیش کەوتمە ڕێ. لەوێ لە پەلی شەشی ئاوەدانکردنەوەدا ملم نا لە کارێ. دوای چەند ڕۆژان کە بەرپرسەکەمان زانیبووی شارەزای چەند زمانانم، دیسانەوە منیان لە کاری وەرگێڕان وەرداوە و بەم جۆرە بام دایەوە سەر پیشەکەی جارانم. دەستەکەمان لە ئەرزەڕۆم، ئەو شارەی وا لە ڕێبەندانی ساڵی 1916 لە لایەن ڕووسیاوە داگیرکرابوو، خەریکی سازکردنی هێڵی ئاسن بوو. لەم پڕۆژەیەدا چەندین هەزار کرێکاری سەر بە نەتەوە جۆراوجۆرەکانی وەک کورد، ئەرمەنی و گورجی کاریان دەکرد. جگە لەمانە خەڵکی مۆسکۆ و شارە گەورەکانی ڕووسیاشی لێ بوو کە وەک گەردێ فرەیان ئاشنا بوو. بۆ وێنە لەگەڵ کلێمۆف، میخایلۆف، پاپۆڤ و شۆکرۆ کورینۆڤ کە دواتر لە مۆسکۆ دیتم ببوومە هاوڕێ. جگە لە کورێنۆف، هەمووی ئەو کەسانە ئەندامی حیزبی سۆسیال دێموکڕات و بۆلشویک بوون و لە شانە نهێنیەکانیاندا چالاکیان دەکرد. ئەوان خۆشیان دەویستم و وەکوو هاوڕێیەکی خۆیان دایاننابووم. زۆربەی کاتان لەگەڵ خۆیان دەیانبردمە دانیشتنەکان. قسەی خۆمان بێ، ئەوساکە سەرم لە کار و کۆبوونەوەی نهێنی و ئەو گۆڵمەزانە دەرنەدەچوو. ئەوەش یەکەمجار بوو چاوم بە چالاکانی کرێکاریی شووڕەوی دەکەوت و لەگەڵیان دەدوام. ئەندامانی حیزب لە نێو کۆبوونەوەکانیاندا داوایان لێ دەکردم کرێکارانی ڕووسی هان بدەم کە زۆر خۆ بە کارێوە ماندوو نەکەن و داوای زیادکرانی مووچەکانیان بکەن. ئەمنیش بە قسان کرێکارانی کورد و تورک و نەتەوەکانی ترم وەخۆ دەخست. ئەوانیش بێ سێ و دوو بە گوێیان دەکردم و داواکارییەکانی خۆیان دێنایە گۆڕێ. منیش وەکوو وەرگێڕ ئەم داخوازییانەم بە بەرپرسەکانیان ڕادەگەیاند. ئەوانیش چار ناچار ملکەچی ویستەکانیان دەبوون و مووچەیان بۆ زیاد دەکردن. ئەو کرێکارانەی خەڵکی مۆسکۆیە بوون، گۆڤار و ڕۆژنامەکانی شووڕەویان پێ دەدام تا بیانخوێنمەوە. منیش بە هۆی خوێندنەوەی پەڕتووک و پێوەندی بەردەوام لە گەڵ ئەندامانی حیزب، وردە وردە چاو و گوێم کرابۆوە و ببوومە شۆڕشگێڕێکی وشک و دەمارگرژ. کەسێک کە لە پێناو ئازادیی جەماوەر و ڕزگارکردنی چینی چەوساوان لە ژێر کۆت و بەندی زۆرداراندا لە کوڕ و کاژدا بوو. ئەو دەم زۆرم ئاگا لەو قڕە و بڕە و ناکۆکیانە نەبوو کە لە نێوان بۆلشویک و حیزبەکانی تر هاتبوونە ئاراوە. بەس پێم خۆش بوو سەرجەم حیزبە بەرهەڵستکار و ئازادیخوازەکان دەست بخەنە نێو دەستی یەک و لە پێناو ڕێباز و ئامانجەکانیان کە بریتی بوون لە نەهێشتنی زوڵم و زۆرداری، بڕانەوەی شەڕ، دانپێدانان بە مافی هەموو نەتەوە گەورە و گچکەکان و ڕزگارکردنی هەژاران و کرێکاران لە ژێر باندۆری دارا و زەنگیناندا خەبات بکەن. لەسەر ئەو بابەتە ڕا و سەرنجی خۆم بۆ هاوڕێیان هێنایە گۆڕێ. کێلیمۆڤ لەگەڵم دانیشت و قسەی بۆ کردم. دوای ئەوە پەڕتووکێکی پڕبایەخی دامێ. منیش بردمەوە و بە وردی خوێندمەوە. پاشان چوومەوە کۆبوونەوەی بۆلشیویکەکان و کە لە وێستگەی قەتاری شارەکە ڕێکخرابوو. ئەوکات بۆلشیویک ئەم شوێنانەیان کردبووە جێ ڕاوکە و مەکۆی هەڵسووڕانی خۆیان و لەوێوە کار و چالاکی حیزبییان وەگەڕ خستبوو. پاش ماوەیەک تێکۆشان، بە گوێیان هەڵێنامەوە کە نابێ لەم بارەوە لای کەس زار هەڵپچڕم، دەنا پۆلیس بۆنێ دەکا و هەموو تێدا دەچین. ئا بەم شێوەیە ئاسۆی بیرکردنەوەم بەربڵاوتر بۆوە. چالاکی ڕێکخراوەکانی حیزب سەرنجی منیان ڕاکێشا و لە ئاکامدا ڕەگەڵ بوڵشیویکان کەوتم. ساڵی 1917 ڕۆژە پڕ جموجۆڵەکانی مانگی ڕێبەندانێ تەواو ببوو، سەرەڕای ئاشکرابوونی بێ ئاکامی شەڕ و ڕووخانی دەسەڵاتی قەیسەری و هاتنە سەرکاری حکوومەتی کاتی، جەنگ بەردەوام و هێزی سەربازی تازە بەڕێ دەکرایە بەرەکان. مۆنشویک و حیزبی ناسراو بە خاوەنانی سامان و زەویە هاوبەشەکان کۆڕ و کۆڕگەی گەورەیان پێک دێنا و لەوێدا ئامانجەکانیان بە دەنگێکی بەرز دەگوتەوە. تا سەرکەوتن دەجەنگین. سەرباز دەردبار و دەستەوئەژنۆ لە جێی خۆیان هەڵکورمابوون. بێ ئەوەی متەقێ بکەن، گوێیان لەو دروشمانە ڕادەگرت و سەرەڕای بێ مەیلیان دەیانناردنە سەنگەران. لە چەپەرانیشدا قەت ئەوان دەستوەشێن نەبوون، بەڵکو کەڵکەڵەی ئەوەیان بوو هەرچی زووتر بگەڕێنەوە سەر زێد و زاگەیان. بەپێی دەستووری مونشویکان، هێزی قەزاقان و دەستەی دەرچووانی فێرگەی شەڕیان هەناردەی مەترێزەکانی پێشەوە دەکرد. هەواڵی چارەڕەشی برسێتی دەهاتە شاخەکانی ڕووسیا. تووڕەیی و ناڕەزایەتیش دەگەیشتە پشتی بەرەکانی شەڕ و لە نێو کرێکار و هێزە چەکدارەکاندا پەرەی دەستان. کرێکارانی دڵپڕ لە سۆز چاویان لێ سوور دەبۆوە و هاواریان لێ هەڵدەستا، بەسە، شەڕ ڕاگرن و بماننێرنەوە نێو ماڵ و منداڵمان. ئەوسا کە دەستەی ئێمە لە ساریقامیشێ کاری دەکرد، ژمارەیەکی زۆری کارکەری ڕووسیایی لێ بوو، بەڵام چونکە دەسەڵاتی تزاری متمانەی پێیان نەبوو، چەکی نەدەدانێ و ئەوانی بە کاروباری بنیاتنان و سازکردنی ڕێوبانەوە دەخافڵاند. بەرەبەری جەژنی یازدەی گوڵان و هاتنی ڕۆژی کرێکار بوو. ڕێکخستنی بوڵشیویکان بە دڵ و گیان خۆیان بۆ ئەم ڕۆژە ساز دەکرد. ئێمەش بڕیارمان دا کە لەم ڕۆژەدا کۆبوونەوەیەک پێک بێنین و وێڕای شیکردنەوەی هۆکاری ڕانەگرتنی شەڕ لە لایەن حکوومەتی کاتییەوە، ئامانجەکانمان بە گوێی ئەندامانی لەشکری و کرێکاران ڕابگەیەنین کە بریتی بوون لە شەڕداکوژان، ئاشتی بێ مەرج و ناردنەوەی هێزەکان. لەگەڵ ئەمەشا وەکوو ئەندامی ڕێکخستن دەبوایە ڕاگەیەندراوی کۆمەنیستان بڵاو بکەمەوە. کاتێک جلوبەرگی کوردیم لەبەر دەکرد، کەس بەو تەشک و دیمەنەمەوە لێم دڕدونگ نەدەبوو. هەر لەبەر ئەوە بوو کە بە کڵاو و ئاوسێ و دەمەرقۆپانی کوردییەوە بە ئازادی لە نێوان شارەکاندا دەسووڕامەوە. ئاواڵانم لە شوێنی مەبەست دەدیتن و پەڕتووک و بڵاوکراوەکانم وێ دەدان. بە ڕۆژ لە هێڵی شەمەندەفەرێ کارم دەکرد و شەوانەش دەگەڕامەوە نێو شاری. جارێک گیرفانم پڕ کرد لە ڕاگەیاندراو و لە حەوشەی ماڵەوەوە دەرکەوتم. لە دوور و نزیکی ئاسنەڕێیە بوو چاوم بە شنەیدەری هاوڕێم کەوت. دەبێ بڵێم ئەو هەر جارەی کە چ بە ڕواڵەت و چ بە هەڵکەوت تووشی بە تووشم هاتبایە، چاوی لە سەر هەڵنەدەگرتم هەتا ئەو کاتەی دەبوومە تارماییەک و لێی ون دەبووم. لە من وابوو گەرەکیەتی لە بەرامبەر دەسکەی سوسیخوڕاندا بمپارێزێ. ئیتر ڕاوەستام و چاوێکم لێ کرد. پێم پێکەنی. خێسەیەکی دا ئەمبەر و ئەوبەری خۆی، ئەوجار هاتلام و گوتی، ئەوە دەڕۆی؟ بەڵێ دەڕۆم. ئەتۆش بۆ خۆت لێرە لێ بسووڕێوە. شنەیدەر بە دەم پێکەنینەوە گوتی، عەڕەب گیان، ئەوە دەبینی خەریکی پیاسەکردنم، جا ئەکرێ منی لەگەڵ خۆت بەری؟ دەتگوت دڵی گیراوە. سووریش هەڵگەڕابوو. بە بێ چووقان چاوم لە چاوی کرد و پرسیم، بۆ کوێت لەگەڵ خۆ بەرم؟ بمبە شاری. جا بۆ بتبەمە شاری؟ دەمهەوێ لەگەڵت بێم. لێم گەڕێ، بۆ خۆم دەزانم. چ دەزانی؟ بیڵێ. شنەیدەر بە نیوە پێکەنینەوە گوتی، مەترسە ما، بۆم باس کە. ئاخر هەتیوە لە چی بترسێم؟ بە سەبرایەکی گوتی، ئەمن دەزانم، لە مێژە دەزانم. پاشان دەستی لە گیرفانەکانم دا و گوتی، بڕۆ عەڕەب، پێشکەوە، ترست نەبێ، من لێرەم. دواجار بە فیتوولێدان بە شانی ڕێچکە ئاسنەکەدا ڕۆیی. ئەمنیش بە دوایدا چووم. گرتم و گوتم، شنەیدەر! چییە عەڕەب؟ ئەو شتانەت بە کەسێکی تریش گوتووە؟ شنەیدەر ڕەنجێکی هێنا و برد و ئینجا گوتی، ئەتوو شێتی؟ ئەتوو وڵاخی؟ چما دەکرێ مرۆڤ ئەم شتانە لای هەر کەس و ناکەسێک بڵێ؟ ئەوەی گێڕامەوە هی شەوی یەکی گوڵان بوو. دوای ئەوە چاوم بە شنەیدەری نەکەوتەوە. کاتێک گەیشتمە شار، ڕاگەیەندراوەکانم دا بە هەواڵێکم کە لەوێ چاوەڕوانم بوو. پاشان چوومە لای وێستگەی ساریقامیشێ بۆ ئەوەی سەرێک هەڵێنمەوە لە کۆبوونەوەی ئەو چەکدارانەی وا لەبەر بیستنی هەواڵی بنکەوتنی ڕووسیا مانیان گرتبوو. لە وێستگەدا کۆبوونەوەیەکی گەورە گیرابوو، زۆربەی هەرە زۆری لک و دەستەکانی لەشکرگاکە لەوێ خزابوون. گۆڕەپانەکەی تەنیشت وێستگەش وەک مێش شڵخەی دابێ، جمەی دەهات لە حەشیمەت و ڕێ ڕێداری نەبوو. ئەم ناڕەزایەتییە لە دژی بەڕێوەبەریی وێستگە ڕێکخرابوو. لەبەر ئەوەی کە تەواوی ئەو پاکەتانەی وا لە ڕووسیاوە بۆ سەربازەکان هاتبوون و لە ڕێدا دڕابوون، کابرای بەڕێوەبەر وەک ئەوەی شتێکی بێ کەڵک و ناپێویستی بینیبێتەوە، لە واگونی قەتارەوە تووڕی هەڵدابوون. ئەم شتە ڕاست لەو کاتەدا ڕوویدا کە هێزێک لەوان دەڕۆیشتە بەرەکانی جەنگ. لە گەڵک و سەرباز پاکەتی لەتوپەت کراو و فڕێدراویان بینی، بەری چاویان ڕەش بوو. یەکسەر هەڵیانکوتایە سەر بەڕێوەبەر و دەستیان کرد بە مانگرتنی. جگە لەوە ئەوان حەزیان نەدەکرد بچنە شەڕێ، بەڵکو دەیانهەویست بگەڕێنەوە ماڵێ و ئەم بابەتەش ببووە وێردی زمانیان. قسەکانیان کاریگەرییەکی زۆری لەسەر دانام. لە خۆشیان خۆم بۆ ڕانەدەگیرا. زۆرم حەز دەکرد وەپێش ئەو سەربازانە کەوم کە بەم جۆرە خرۆشابوون. لەو دەمەدا کەسێک کە تا ئەو دەم ناسیاویم پێی نەبوو، هات و پاڵێکی پێوە نام بۆ سەر سندوقێک. ئەوجا ڕایگرتم و گوتی، برالە، دەمهەوێ پێت بڵێم کە ئەمن بۆلشویکم. ئینجا زەردەخەنەیەکی هاتێ و دەستی لە گڵ لێدامەوە. منیش چوومە سەر سندوقەکە و بە ڕەنگ و ڕووخسار و جل و بەرگی کوردانەم سەرنجی ئەوانم بۆ لای خۆم ڕاکێشا. بە جۆرێک کە هەموویان ببوونە چاو و گوێ و کەس وستەی لێوە نەدەهات. بۆمان باس کە، بەڵام توند بیڵێ تا هەموو گوێیان لێ بێ. منیش بە زمانێکی ڕووسی سەر و گوێلاک شکاوەوە دەستم کرد بە قسان و ئەو شتانەی لەو چەند ساڵانەی دواییدا بینیبووم و هەستم پێ کردبوون بۆم هەڵڕشتن. هەروەها بۆیانم باس کرد کە جاران تزارەکان خەڵتانی خوێنیان دەکردین و ئێستاکەش دەوڵەمەندی شار و دەرەبەگی گوند بە کوشتنمان دەدەن. جا کەوابوو پێویستە لە دەسەڵاتیان بخەین و بۆ ئەوەش نابێ بچینە شەڕێ و وا خاسترە بگەڕێینەوە ماڵەکانمان و ئاشبەتاڵێ بکەین. ئەفسەرێک بە گوڕەگوڕ هاتە سەر دوانگەی و گوتی، ئەمە تورکە وا هێرشمان دەکاتێ! سەرباز بە گژ ئەفسەردا هاتنەوە و تێی ڕاخوڕین. لێی گەڕێم کارت پێی نەبێ! لەو مڕوشتەدا بوو کە لە بان سندووقەکە هاتمە خوارێ. فیزماڵکێکم دایە و وەک بەرزەکی بانان خۆم لە نێو خەڵکەکەدا ون کرد. مانگرتنەکە تا درەنگانێکی شەوێ درێژەی هەبوو. منیش ڕازی و قاتی بە نێو کۆڵانەکانی وێستگەدا گەڕامەوە ماڵێ و لەبەر خۆمەوە بە نەرمی دەستم کرد بە گۆرانی گوتنێ. لەو دەمەدا لە پشت سەرمەوە هەستم بە گرمەی لاقان کرد. لە جێی خۆم ڕەق ڕاوەستام. دیتم ئەوە چەند کەسێک بە شوێنمەوەن. ئەفسەرێک کە لە پێشەوەیان دەڕۆیی هاواری کرد، ئەوەتە! ئەوەتە! ئەوجا شتێکی قورسی لە تەپڵی سەرم دا و یەکجێ بە بێخەوی خستمی. لە دیوێکی بچووکی بەندیخانەی ساریقامیشێ چاویان کردمەوە. پاسەوانێک هاتە ژوورێ و کاتێک دیتی بە ناڵەناڵ سەر هەڵدێنم، پێلاقەیەکی توندی لە دەموچاوم ڕاکێشا و گوتی، ئەوە سەر لە نوێ وەهۆش هاتوویەوە، تولە سەگ! دیسانەوە بوورامەوە. چەند ڕۆژ بە تاقی تەنیا لەو دیوەدا توندیان کردم. پاش لێپرسینەوە بردیانمە لای بەندییەکانی تر. لەوێ چەند سەربازێک چاوەدێریان دەکردین. لە نێو بەندییەکاندا پیاوێکی بەتەمەنی لێ بوو بە ناوی نیکۆلایف. ئەو کاتێک بیستی لە مانگرتنێدا گیراوم، ئامۆژگاری دامێ و هەروەها فێری کردم کە دەبێت لە لێپێچینەوەکاندا چۆن بم و چی بڵێم. بەڵام هاوڕێیەکانم پێشتر گوتبوویان کە چی بکەم بۆ ئەوەی ناویان هەڵنەدەم و نەیانفرۆشم. بردیانم بۆ لای ئەفسەری لێکۆڵینەوە و لێیان پرسیم لە کۆبوونەوەکەدا چیت گوتووە. ئەمنیش لە وڵامدا بە ڕووسییەکی ناتەواو و نەجووراو شتگەلێکی تێکەڵ و پێکەڵم گوت. کابرا لاقی لە عەرزی دا و پڕ بە دەمی بە سەرمدا نەڕاندی، خۆت جێل مەکە! لە مانگرتنەکەدا باسی بۆلشیویکانت کردووە. ئەوە دەڵێی چی؟ بۆلشیویکی چی و شتی چی؟ پێم بڵێ، لەسەر بۆلشیویکان چ دەزانی؟ لە حاڵێکدا سەرم بۆ ڕادەوەشاند، دەمانچەکەی لەسەر سینگم ڕاگرت و گوتی، قسە بکە! بەڵێ دەیانناسم. ئەوان نەتەوەیەکی گەورەن. پێویستە شەڕی تورکانی عوسمانی بکرێ. دەبێ هەموو کەس بچێتە شەڕێ. ئەفسەرەکە تفی ڕۆ دەکرد و دەهات و دەچوو. بانگی پاسەوانەکانی کرد تا چینێکی ترم تێ هەڵداتەوە. دەمانچەکەی هێنایە بن گوێم و ئەوجار وەک هەور گرماندی، قسە بکە! منیش بە دەم هەنیسکدانەوە گوتم، بولشیویکەکان نەتەوەیەکی گەورەن و شەڕی تورکان دەکەن. دوای ئەم لێدان و کوتان و پشکنینانە چەند ڕۆژی دیکەشیان ئەشکەنجە دا. پاشان ئەفسەری لێکۆڵینەوە گەیشتە ئەم ئاکامە کە هەڵەیەک ڕووی داوە. بۆیە لە نێو بەندیخانەدا بە یەکجاری لە بیریان کردم و کاریان بە سەرمەوە نەبوو تا ئەوەی کە لە سەرەتاکانی مانگی پووشپەڕێدا ئازادیان کردم. پاش ئەم ڕووداوە ڕێ و ڕاست چوومەوە حیزبێ، کەچی لەوێ پێیان باش نەبوو بمێنمەوە، بۆیە هەر لە ئەوێ ڕۆژێک گەڕامەوە زێدەکەی خۆم، واتە گوندی بێ ئاو. لە ئاوایی، لەسەر پێودانی ساڵان لە گوندەکەمان چ شتێک نەگۆڕابوو. والی کە لای وابوو لە ئاسمانەوە بەربۆتەوە، ئێستا کەس دەستی بارتەقای قەیسەری تزاری دەڕۆی و هەنووکەش چەرخی دەسەڵاتی لەگەڕ نەکەوتبوو. هەروا بێتەوە دەستکەی سوودای کە دزی ژاندرمان ساڵ دوازدەی مانگێ خەریکی تێسرەواندنی کوردان، مووشە و مڵۆم و چەمۆڵانی ماڵ و سووتمانی سامانیان بوو. لە بەرامبەردا کەس هەترەش و نەترەی دەستکردنەوە و بەگژداچوونەوەی پێ نەمابوو. پاکی یەکسەر خۆیان ڕادەستی ئەو ملهوڕانە کردبوو. ئەوان وەک لە گوێی گادا نووستبن وابوو، ئاگایان لەوە نەبوو کە ئەوە شۆڕشێک لە ڕووسیا ڕوویداوە و دەسەڵاتی تزارەکان نسکۆی بەسەردا هاتووە. لەگەڵ دیتنی ئەم دۆخە، هاوگوندییەکانم کۆ کردەوە و باسی ئەو شتانەم بۆ کردن وا لە ڕووسیا قەوماون. بەڵام ئەوان بە ترس و لەرزەوە گوێیان لێ ڕاگرتم. دوای ئەوەی لە قسەکانم دەبوومەوە، جێیان دەهێشتم و ڕاستەڕێ دەگەڕانەوە کاولاشی خۆیان. لەو نێوەدا ئیختیاری گوند ئامۆژگاریان دەدامێ، بابەکەم ئاگات لە خۆ بێ، حاکم ئەو قسانە دەبیستێتەوە و خودای نەخواستە شتێکت بەسەر دێنێ. جندێ ئەمۆی ڕدێن سپی ئاوەدانیش گوێچکە تەقەی دەکرد. دەهات بەلامەوە و گەرەکی بوو بە بوونی دەست و پێوەندی ژاندرمان کە وەک جاڵجاڵۆکە وڵاتیان تەنیبوو، چاوترسێنم بکا. بە گشتی دەبێ بڵێم قسەکانم کاریگەرییان نەبوو، گەرچی بەر لە هاتنی منیش خەڵکەکە شت گەلێکیان لە سەر ئازادی و دابەشینی زەوی و زار بیستبوو، بەڵام لە لایەن دەسەڵاتەوە ئەوەندە چاوشکێن کرابوون کە تەنانەت زمانیان لە زاریدا نەمابوو بۆ ئەوەی پرسیاری پێ بکەن. سەرەڕای ئەم دۆخە، هەرچۆنێک بوو توانیم هاوڕێیەک بە ناوی خەلیلێ شەڕۆ لە نێو گوندەکەمان پەیدا کەم. خەلیل مرۆڤێکی ڕووتەڵەی ڕەنگ لادێیی بوو. ئێمە زۆر وا هەبوو کە دەچووینە دەرەوەی گوند و تەنانەت چەند شەوان لە شاخی دەماینەوە. ئەو چۆنیەتی ژیان و بەڕێوەچوونی خۆی بۆ دەگێڕامەوە. منیش نەقڵی بولشیویکان و ئەوەی کە دێن و خەڵکی گوند لە دەست دەرەبەگان ڕزگار دەکەن و زەوی و زاریان پێ دەبەخشن دێنایە بەر باس. ئەویش بە بیستنی ئەم قسانە لە خۆشیان چاوی لێ زەق دەبوون. کاتێک بە نێو کێڵگەکاندا دەگەڕاین کاڵ و مەکاڵی زۆر و زەوەندی ئاغاکانی پێ نیشان دەدام و ئینجا بە دڵێکی پڕ لە هیوا و هومێدەوە پێی دەگوتم ئەوە زەوی و زارە هەمووی دەبنە موڵکی من. هەر ئەو زەویانە نا، بەڵکو دار و بەردیشیان لێ دەستێنین. ئەدی مەڕ و ماڵاتیان چی؟ بەڵێ، ئەوانیش دەکەونە دەستی خەڵکی. نابێ لەو کارە بسڵەمینەوە. وایە، بەڵام بە تەنیایی ئەو کارەمان پێ ناکرێ و دەبێ تێکڕای خەڵکی شانی وەبەردەن. ئەگەری ئەوە هەیە کە گوندەکانی کۆمسۆرە و قەرەکەلێ بدرێنەوە بە خەڵکی؟ گریمان وابوو درانەوە، ئایا پێت وایە ئەوەندە دێهاتە بەشی ئەو هەموو خەڵکە بکا؟ دەی ئەگەر بەشی نەکردن چی؟ ئەو زەویوزارانە بە تاقی تەنیا بەشی حەوت پشتمان دەکەن و هەمووشمان پێ بەخێر دەبین. جارێک لەم لاوە خەلیل پیاوێکی دەماغچاشی نێودێی بە ناوی جندیە ئۆسۆ لەگەڵ خۆی هێنا. کابرا دەستی کرد بە پرسیارەک. ئەرێ عەڕەب، لە قسان لای خەلیل گوتووتە کە زەویوزار و شت دەدرێ بە هەمووان؟ بەڵێ وایە. ئێمەش دەبێ بەشی خۆمان لە ئاغایان بستێنین وەنا؟ بەڵێ. ئەدی حکوومەت چی؟ ئەو زەویمان ناداتێ؟ نا، ئێمە دەسەڵاتمان دەبێ و حکوومەتی خۆمان ساز دەکەین. جا شتی وا چۆن دەبێ؟ نازانی ئەوان چەک و چەکداری خۆیان هەیە؟ کوا ئێمە دەسکەیان لە دوو دەکەین؟ مەبەستت کێیە؟ مەبەستم دەرەبەگەکانە. دەی با هەیانبێ، ئێمەش ماف و بیر و باوەڕمان هەیە و شاخەکانیشمان دۆستن. پاش ئەم گشتە پرسیار و وەڵامە، ئۆسۆ ڕاما و بێ ئەوەی شتێکی تر بڵێ، سەری خۆی داخست و یەکسەر گەڕایەوە نێو ئاوایی. سبەینەکەی بە کۆڵێک پرسیاری ترەوە هاتەوە. ئەرێ عەڕەب ئەتۆ ئیسرائیل میرێکیان دەناسی؟ بەڵێ دەیناسم. تاوێک بێدەنگ بوو. ئینجا چاوی بڕیە چیا و گوتی، ڕاستییەکەی لە کنوی بوو. شتێکت بە میریکیان گوتووە؟ بەڵێ. دەوجا بۆم وەگێڕە مامۆستا چی دەگوت و چی نەدەگوت. ئەویش هەر ئەو قسانەی تۆ دەکا عەڕەب. جندیە ئۆسۆ ڕاما. پاشان هێدی و لەسەرخۆ گوتی، درۆ نەبێ چووبوومە قەرەکەلێ. کاتێک ئەوەم زانی، لێم پرسی، دەی باشە، خەبەر و باسی کوردەکانی وێ؟ جا بڵێم چی بابم، ئەوانیش هەر داوای پارچە زەوی خۆیان دەکەن. چی، زەویان گەرەکە؟ ئەی چی، لە قەرەکەلێ و گازاچنێ باسی زەویوزار بووەتە بنێشتە خۆشکەی سەر زاران. بەڵێ، ئەدی ئێمە چی بکەین؟ نەمدەزانی چ بڵێم. ئەوجار گوتی، دەڵێی چی ئاغایان دەرکەین؟ باشە، ئێمەش دەریان دەکەین. ڕۆژ هات و ڕابرد، ئۆسۆش هاتە کۆڕی هاوبازان و هاوڕازان. دواجار کەسی دیکەش کەوتنە شوێنی. منیش ئەم قسە و خەبەرانەم لای خەلیل باس کرد. بۆ سبەینەکەی سوارێک بە لینگدان هاتە نێو دێی و لە حان دەرگای ماڵە کوێخای ڕاوەستا. خەڵکیش بە فڕکانێ ورکانە سەری. سوارە دەنگی لێ بڵین کرد و کەوتە جاڕکێشانێ. هۆی مام کوێخا، هۆی! ئەمڕۆ حاکم دێتە سەر سەرایە، دەیهەوێ هەمووتان لەوێ بن. بۆیە ئاغاش داوای کردووە خەڵکی نێو دێی بە ورد و درشتەوە بێنە بەر دەرگای دیوەخانێ. جندیە ئەمۆ یەکجێ ملی بۆ ئەو فەرمانە کەچ کرد. هەندێ کەسیش لێرە و لەوێ دەیانپرسی، ئەرێ بۆچی؟ چ بووە؟ سوارەی هەڵاڵەچی بە دەم زەردەوە وڵامی دانەوە. مەترسە ما، ماڵۆ کەتە. کات کاتی ئازادییە. ئاغایەک نەماوە کەڵەگایەتی و کەڵەزەڕیتان لە سەر بکا. ئینجا پێی خستە نێو ئاوزەنگی و دڕی دا بە ئاپۆڕای خەڵکی. ئەسپەکەی تاو دا و بە ڕۆینەوە کردیە هەرا. ئازادی! لەوە بەولاوە کەس زۆردارێ ناکا. خەلیلیش هاواری دەکرد، بڕۆنە ماڵە ئاغای، دەمی سەربەستییە. جندیە ئەمۆ قامچی لە ڕووی خەلیل ڕاوەشاند و دەستی کرد بە شات شووتان. هەتیو چەقە چەق، وز بە وز، ئاگات لە زمانت بێ. هەمووی دەمیان ڕەق ببوو و زمانیان لە گۆ چووبوو. جندیە ئەمۆ خێرا چاوێکی بە وڵاتی داگێڕا، لێوی قرتماغە بەستووی کرۆشت و گوتی، بڕۆن، بەڵام جوان و بەدوای یەکدا بڕۆن. تێگەیشتن؟ تاق و جووت سەریان پێوە نا و بەرەو ماڵە ئاغای لە قەدەکە هەڵبوون. زۆربەی خەڵکی ناوچە و نوێنەرەکانیان لە گوندی دگۆرێ مەزن ئاپۆرەیان دابوو. نوێنەری حکوومەتی کاتی لە ئاغافتنەکەیدا باسی وەرگەڕانی تاج و تەختی قەیسەر و دامەزرانی دەسەڵاتی جڤاتی لە ڕووسیا کرد. ئەو هەروەها ئاماژەی بەوە کرد کە حکوومەتی کاتی لە سەرووی هەموو دەسەڵاتەکانە و هەر نەتەوەیەکیش لە لایەن سەرۆکی خۆیەوە بەڕێوە دەچێ. لەو حەلەدا خەلیل زمانی ترازا. ئەدی بەشە زەوی من چی لێ دێتەوە؟ لەگەڵ کو خەلیل ئەو قسەی لە زار دەرپەڕی کێشەی زەوی و زار وەکوو باڕوت تەقا و بە سەدان کەس ئەو پرسیارەیان دووپات کردەوە. وتاربێژەکە زۆری حەول دا قسەی خەڵکی ببڕێ، بەڵام بۆی نەکرا. خەڵکەکە گوێیان نەدایە و سەریان لێ شێوان. بۆیە جێی هێشتن و چار ناچار ڕۆیشتە لای دەمسپییەکی دەست ڕۆیشتووی گوند بە ناوی عەگید بەگ. ئەمن لە تەنیشت دوانگەی بووم و گوێم لێ بوو کابرای وتاربێژ لە عەگید بەگی دەپرسی کێ ئەم داخوازییانەی لە زاری کوردان گوشیوە؟ لە وەڵامی کابرایدا عەگید بەگ بە چاو تێیگەیاند و منی پێشان دا. جلی سەربازیم لەبەردا بوو. نوێنەری حکوومەت بە وردی سەرنجی دامێ و سەری هێنایە بناژوێی عەگید بەگی و سرتەیەکی لەگەڵ کرد. بەگیش لێکدا لێکدا سەری بۆ دەلەقاند. پاشان بانگی سەرژاندرمەکەی کرد. ئەویش بە سیلەی چاوانی تێم ڕاما و بە نیشانەی سەلماندن سەری بۆ ڕاوەشاند. خەلیل بە پڕتاو خۆی گەیاندمێ و گوتی، عەڕەب، وەرە پێش قسان بکە. هاوڕێیان دەیانهەوێ بە نوێنەرایەتی ئەوان ویست و داخوازییەکانیان بخەیە بەر باس. چاوەڕێتن. خێرا کە دێی. بێ سێ و دووە سەرکەوتم. لە حاڵێکدا نوێنەری حکوومەت دەڕۆیشتە دەرێ، هەرای دەکردمێ، ئۆهۆی! سەربازی یاخی! هۆی! بەلەسە! خەڵکەکە هیچیان نەگوت، بەڵام من خۆم بۆ ڕانەگیرا. دەنگم هەڵێنا و ئاوا دەستم کرد بە قسان. خەڵکینە! خەڵکەکەش وێگڕا و بە دەنگێکی بەرز دروشمیان دەدا، عەڕەب! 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 ئەم ناوە زارە و زار بەنێو گوندنشیناندا دەگەڕا. پاش ئەوەی جۆش و خرۆشی خەڵکەکە نیشتەوە، هەودای قسانم گرتەوە دەست و درێژەم پێدا. ئێمەی گوندی زەوی و زاری خۆمان دەوێ. تا کەنجێ لە ژێر باری دەربەگاندا بین؟ تا کەی ئیزن بدەین وەکوو ئاژەڵ لێمان خوڕن؟ براینە، بولشیویکەکان زەویمان دەدەنێ. ئەوان باسی ڕاگرتنی شەڕ و گەڕانەوەی کارگە بۆ کرێکار و زەوی بۆ سەپان و دروێنەوانان دەکەن. لەو دەمەدا هەستم کرد کەسێک شانی گرتووم و بۆ لای خۆیم ڕادەکێشێ. ئاوڕم داوە دیتم نوێنەری حکوومەتی کاتییە. ئەو کە لە حەی فانوسور هەڵگەڕابوو، سەری هێنا بن گوێم و بە سرتە گوتیە من لێی دەبڕێوە یان نا. کاتێک خەڵکەکە ئەمەیان بینی بە سەریاندا گوڕان. بەریدا! دەی! لێی گەڕێ! بۆ ناهێڵی قسان بکا؟ ئەوسا کە هاوار و داواکاری خەڵکم بۆ درێژەدان بە قسەکانم گوێ لێ دەبوو، مانگرتنی سەربازەکان و بەندیخانەی ساریقامیشیم وەبیر خۆم هێنایەوە. کەچی بەم حاڵەشەوە سەر لە نوێ گەڕامەوە نێو ئاپۆڕاکە. نوێنەری حکوومەت توند دەستی گرتبوو. عەگید بەگیش لە داخان پیشی دەخواردەوە. لەرزی دەهاتێ و بە ڕقەوە چاوی تێبڕیبوو. بەو حاڵەش قسەکانم نەبڕی و بەم جۆرە بەردەوام بووم. ژاندرمە و مڵکدار بێڕێزی بە کوردان دەکەن و تێیان هەڵدەدەن. لێمان سوورە کە لەمە بەدواش درێژە بەو کارانەیان دەدەن. بۆیە پێویستە کرێکار و جووتیار ئەنجوومەنی خۆیان پێک بێنن. پاشان یەکێک لە نوێنەرەکان هەڵیدایە، نا، ئێمە لە جیات دەسەڵاتی جڤاتی حکوومەتێکی خۆجێی و کاتی دادەمەزرێنین. لەنێو ئەم قسانەدا بوو کە منیان بۆ لایەکی پاڵ پێوە نا. هەستم بە قورسایی دەستێک لەسەر شانم کرد. دیتم عەگید بەگە و دەڵێ، عەڕەب، وەرە کارم پێتە. ئەمنیش دەستیم لە بان شانم لابرد و بە دەمیدا هاتمەوە. هیچ قسەیەکم لەگەڵ تۆ نییە. بەگ گوتی، عەڕەب، ئەوە دوا قسەت بوو؟ ئەو جارەش لێی بە چەقی نەحلەتا چووم و گوتم، گورگ زمانی خۆش نازانێ، یا دەبێ فیشەکی پێوە نێی یان ئاگر. پاشان تفێکم ڕۆ کرد و لە سەکۆکە هاتمە خوارەوە. کۆبوونەوەکە تا درنگانێکی شەو بەردەوام بوو. هەرا و زەنایەکی زۆر ساز ببوو. نوێنەر یان باشتر بڵێم وتەبێژی حکوومەتی کاتی بۆ هەموو داخوازییەکانی کوردان بیانوو و تەوازی هێنایەوە. ئەو داوای لێبوردنی لە خەڵکی کرد و بەڵێنیی دا ویستەکانیان جێبەجێ بکا. بەڵام کاتێک هەڵبژاردن کرا، بەربژێرەکانی سەر بە تاشناک و بەگەکان سەرکەوتنیان وەدەست هێنا. کەچی ئیسرائیل میرەکیانی ئێمەیان تەنانەت وەک بەربژێریش پەسەند نەکرد و ناچاریان کرد بکشێتەوە. کاتێک بەرەو ماڵ بوومەوە، تاریکە شەوێکی ئەنگوستە چاو بوو. گەواڵە هەوری پڕ، بەرە بەرە لە چیاکانەوە ئاسۆ گیان دەدا. جار و بارەش تریفەی مانگ وەکوو جێداغێک لە پشت هەورانەوە خەرمانەی دەدایەوە. کە لە سەرەوارەی چیاوە دادەگەڕام، هاوڕێ بۆڵشیویکەکانم کە لە نێو شاردا چالاک بوون، دەهاتنە بەرچاوی خەیاڵمەوە. لە کەندێکی تاریکدا بوو کە سێ پیاو تەپیان دایە سەرم. لەو دەمودەستەیەدا خۆم بە خۆمم گوت، بە خوای تازە بە دندووک پێوە بووم. بە هەموو هێز و پێزی خۆم مستێکم لە زار و تفەنگی ئەوەی پێشەوەیان دا. لە سەر دەستم هەستم بە شتێکی لیچخ کرد. خوێن. پیاوەکە لەرزی و نەڕاندی، گەماڵ باوک! پاشان بە پشتە دەستی دەموچاوی گرت. دوو کەسەکەی تر کە دەستیان لێدابوومە باڵچۆغەی شمشیرێ، تێم ڕاهاتن و گوتیان، لە جێی خۆت نەبزوی ها! لە باڵ خۆمدا گوتم، تازە تێداچووم. ئەوجا پرسیم، ئێوە کێن؟ وزبە، گەمارۆ دراوی، خوستەت بێ کوژراوی. باشە بۆچی؟ بە چ تاوانێک؟ بە تاوانێکی قورس. دوو کەسی دیکەش لە پشتەوەڕا بۆم هاتن و دەستیان بادا. زۆرم حەول دا خۆ ڕابسکێنم، بەڵام سوودێکی نەبوو. باڵم شەتەک درا و برامە ماڵە عەگید بەگی لە ئاوایی دووگرێ. کۆتایی بەشی حەوت. شوانی کورد بەشی هەشت. دوو کەسی دیکەش لە پشتەوەڕا بۆم هاتن و دەستیان بادا. زۆرم حەول دا خۆ ڕاپسکێنم، بەڵام سوودێکی نەبوو. باڵم شەتەک درا و برامە ماڵە عەگید بەگی لە ئاوایی دووگرێ. کاتێ گەیشتینەوێ، چرای ماڵان لە دوورەوە تروسکەیان دەهات و مانگەشەویش وەک شەپۆلێک سواری ئاسمانی گوندەکە ببوو. ژاندرمەیەک چووە ژوورێ و دوایە لە نێو حەساری ماڵەکەدا ون بوو. نوێنەری حکوومەتی کاتی کە لە بەر دەرگە وێستابوو بانگی کردن، بیهێننە ژوورێ. عەگید بەگ کە لە پشتەوەی ڕاوەستابوو بە گاڵتەوە لێی ڕوانیم و گوتی، فەرموو ژوورێ، میوانی ئازیز. پاشان بۆ ژوورەوە پاڵی پێوەنام و دەرگای لەسەر پێوەدام. چاوم لە دەور و بەری خۆم کرد. دیتم ئەوە سەرۆکی ژاندرمان، نوێنەری حکوومەتی کاتی و چەند تاشناشێک لەوێن و لە پشت مێزەکەوە دانیشتوون. کابرای نوێنەر لێی پرسیم، ئەتۆ بۆلشویکی؟ هیچم نەگوت. کاتێ زانی هیچم لێ هەڵناکڕێنێ، وەک بەرازێک غەزری و گوتی، قسە بکە! ئەتۆ هەر ئەو کەسە نی وا خەڵکمان لێ تین دەدەی؟ دەی بۆمان باس کە! ئەوجار عەگید بەگ بەلاتاو گوتی، بابم، کابرا لمبۆزی بڵیندە و لە هەموو دەراوێکا ناخواتەوە. بە قات و ناز نەبێ، دەنا کوا فیزی دێ بماندوێنێ؟ ئەو کە ئاور لە چاوانی دەباری، بە هەنگاوی ئارام و بێ هەست، بەڵام قورس و قایمەوە لێم نزیک بۆوە. مستی لێ توند کردم و گڕا و گوتی، لاچوو لا! کە دیتی وستەم لێوە نا و هیچ نادرکێنم، وەک پشیلە خۆی هاویشتمێ و بە هەر دوو دەستانی بینەقاقای گرتم. کەوتمە نرکە نرک و هانکە هانکێ و هەر لەوێ بەلادا کەوتم. عەگید بەگ گوتی، هەی سەگ کوڕی سەی! ئەوە بەشە زەویت دەوێ؟ ها توڵە باب! ئەوجار بە کۆتی نان بە سەرم بەر بوو. تەواوی جەستەی شێلامەوە و ڕووی لە ژاندرمەکە کرد و گوتی، بیبەنە نێو تەویلە و بیبەستنەوە. دەزانم چۆنی وە قسە بێنم. بردیانمە حەسارێ و پاشان ترنجاندیانمە نێو تەویلەوە. لەوێ ژاندرمە و نۆکەر شین و ڕەشیان کردمەوە و زۆر ناحەز لەگەڵم جووڵانەوە. ئەوان زبڵ و زاڵیان پێ دەکێشامەوە. تفیان داویشتە ڕووم و سووکایەتیان پێ دەکردم. بەڵام وا لێدەچوو کە ناوێرن بمکوژن. عەگید بەگیش وەکوو پێشوو ئاگای لێم بوو، بەڵام نەیدەزانی چیم لێ بکا. دەتگوت چاوەڕوانی شتێکە. ئێوارەی ڕۆژی پێنجەم بردیانمە بەڕێوەبەرایەتی حکوومەت و لاپەڕەیەکیان دامێ واژۆی بکەم. بە پێی ناوەڕۆکی لاپەڕەکە دەروەست بووم چیتر لەو نێوە ئاژاوە نەنێمەوە. منیش واژۆ و پەنجەمۆرەکەم بۆ لێدان و بەڕەڵایان کردم. ئەو دەمەی بەردرام پێم باش نەبوو بگەڕێمەوە ماڵە خۆمان و دەترسام عەگید بەگ داوێکی ترم بۆ بنێتەوە یان هەر هیچ نەبێ فیشەکێکم پێوە نێ. بۆیە ماوەی چەند ڕۆژان لە ماڵی ناسیاوێکم لە یەکێک لە گوندەکانی ئەو ناوچەیە مامەوە. هەر لە ڕێگەی ئەو برادەرەشەوە بوو کە بروسکەیەکم بۆ خەلیلی نارد و داوام لێ کرد شەوێک بە چەکەوە بێ و لەگەڵ خۆی بمبا. هێندەی پێ نەچوو خەلیل وێڕای پۆلێک چەکداری کورد کە جندیێ ئۆسۆشیان لەگەڵ بوو هاتنە نێو دێی. منیش لەگەڵیان کەوتم و لە ڕێگەدا بەسەرهاتی خۆمم بۆ گێڕانەوە. خەلیل بە بیستنی قسەکانم خوێن بەری چاوی گرت. ئەو دەیهەویست هەرچی زووتر تۆڵەی من لە عەگید بەگ بکاتەوە. تەنانەت بەتەما بوو یەکسەر بگەڕێتەوە دووگرێ و بە گوللان دایبێژێ. خەلیلم هێناوە سەرخۆ و پێم گوت، کاکیلە! ئامانجی ئێمە خوێن دەڵاندن و پیاوکوژی نییە. ڕێبازی ئێمە وشیارکردنەوەی نەتەوەی کوردە تا لە ژێر دەستی بەگ، تاشناک، خێوی زەوی و ئیمپریالیستیان ڕزگاری بێ. جندیە گوتی، لەو قسانە گەڕێن. ئەتۆ دەبێ لە ماڵە ئێمەدا بمێنیەوە. لەبەر ئەوەی حکوومەت شتی ناپەڕێتە سەر من و کەسیش خۆم تێ هەڵناقوتێنێ. پاش ئەمە لە ماڵە جندیە پنجومۆر بووم و لە خەڵکی نەدیو کرام. چەند ڕۆژی تێوەر سوڕا شەوانە بە نهێنی لە ماڵە جندیە ئۆسۆ دەهاتمە دەر. لەگەڵ خەلیل بە نێو دێیدا دەگەڕاین و بانگەشەمان بۆ بلشویکان دەکرد. بۆ خەڵکم باس دەکرد کە ئەوان زەوی لە دەوڵەمەندا دەستێننەوە و لە نێو گوندنشیناندا بەشی دەکەن و ئا لەو قسانە. شەوێکی لە ماڵە جندیە کۆ ببووینەوە و باسی زات بەزیوی و ویست بەزیوی خەڵکیمان دەکرد، کە لە ناکاو خێزانی ماڵێ خۆی بە ژوورەکەدا کرد و یەق بە خۆی زڕاندی، هاتن! ژاندرمە هاتن! ژاندرمە! ئێمەش خێرا دەرپەڕینە دەرێ و هاوارمان کرد، کوانێ؟ لە کوێن؟ ئەوە لە ماڵە شامیلە پیرەدا. جندیە پێی گوتم، ئەتۆ خۆت وەشێرە. ئینجا لە ماڵێ وەدەرکەوت و منیش لە نێو تەندوورێدا خۆم حەشاردا. ڕاست لەو دەمەدا ژاندرمە بە سواری ئەسپەوە هەڵدەکوتنە سەر ماڵمان. ئەوان دەچنە زاکی حەسارێ، هەڕەشە لە باوکم دەکەن. هەڵی دەپێچن و سەر و سۆراخی منی لێ دەپرسن. باوکم وە گریان دەکەوێ. سوێندیان بۆ دەخوا کە لەو ڕۆژەوە لە دووگرێ بووە ئیتر چاوی بە من نەکەوتووە. دایکیشم بە گاگۆڵکە لێیان دەچێتە پێشێ و لە نێو تەپ و تۆزی سمی ئەسپەکانیاندا دەکەوێ. پێسیریان لەبەر دادەدڕێ. دەگری و دەپاڕێتەوە بۆ ئەوەی چیتر کاریان بەسەریانەوە نەبێ. ژاندرمە ماڵ بە ماڵ دەگەڕێن. کاتێک نامدۆزنەوە تووڕە دەبن. سەر لە نوێ دەگەڕێنەوە و هەڕەشە لە دایک و باوکی گردەنشینم دەکەن. بەڵام هەر کە خەڵکی نێودێ ئاگاداری ئەوە دەبن و سەریان دەگەڕێن و ڕزگاریان دەکەن. ئەوان بە ژاندرمەکانیان گوتبوو کە تاقە جارێک منیان لەو گوندە دیوە و لەمەو بەدواوە چاویان پێم نەکەوتووەتەوە. ئەوسا ژاندرمە بە بێ دەسکەوت دەگەڕێنەوە و بە باوکم دەڵێن، با کوڕەکەت بگرین، دەزانین چی لێ بکەین. جندیە پاش ئەوەی گەڕایەوە ماڵێ هەموو ئەو شتانەی بۆ گێڕامەوە. بە بیستنی ئەم قسانە بەزەیم بە دایک و باوکی دەردەدارمدا هاتەوە. دەمزانی تا ئەو کاتەی لەوێم ناهێڵن بە ئاسوودەیی بژین، بۆیە بە مێشکمدا هات لەوێ بڕۆم. ئەم بیرۆکەیەم لەگەڵ جندیە خستە بەر باس. ئەگەرچی ئەو لە پێشدا بڕێک تووڕە بوو، بەڵام دوای ڕای منی پەژراند و ساغ بووینەوە کە وا باشە تا چەند ڕۆژی دیکە لەوێ نەمێنم. پێش ئەوەی وەڕێکەوم سەرێکم لە ماڵێ داوە. کاتێ چوومە ژوورێ دیتم هەمووی لێک دراوە و دایکیشم خەریکی کۆکردنەوەی شتومەکی سەر عەرزێیە. هەر کە باوکم منی بینی هاتە پێش و دوای ئەوەی تاوێک لێ ڕوانیم پرسی، عەڕەب، پێم بڵێ چیت دزیوە؟ باوکە هیچم نەدزیوە. ئەدی ڕۆڵە پیاوت کوشتووە؟ نەوەڵڵا باوکە گیان هیچ کەسێکم نەکوشتووە. باشە ژاندرمە بۆ بە شوێنتەوەن؟ نازانم. ناتەوێ ڕاستیەکان لای باوکی خۆت بدرکێنی؟ باوکە، چی؟ دەی، بیڵێ دەی. منیش ئا بەم جۆرە دەستم پێ کرد. باوکە گیان، دەمهەوێ هەموو نەتەوەکانی ئەم جیهانە بە مافی خۆیان بگەن. خەڵکی گوندیش جێ جووتی خۆیان هەبێ. حەز دەکەم ئەوان بەختەوەر بن، قەرفی زنجیری دیلی و یەخسیری بپسێنن و لە چنگ وەیشوومەی نەزانی و چارەڕەشی و بێبەشی ڕزگاریان بێ. ئەگەرچی وڵاتەکەمان زۆر و زەوەند و دەوڵەمەندە، بەڵام کورد نەتەوەیەکی بندەست و برسی و بەجێماوە. پێم بڵێ بۆچی؟ چونکە لە لایەک دەرەکی و داگیرکەر و لە لایەکی تریش دەرەبەگ و دەوڵەمەندی خۆماڵی، هەوسارمان لێ ڕادەکێشن و وەک ئاژوەرێکی باش لێمان دەخڕن. باوکە گیان، ئێمە ناخوێنین و دەستخەرۆ دەبین، ئەوان دەخوێنن و هەڵناخەڵەتێن. کردەمان دەبێتە بردەی ئەوان. ئێمە لە زانین بەشبڕاو و بێبەرگ و برسین. کەچی ئەوان دەخوێنن لە قوتابخانەی شاران و ڕایدەبوێرن لە نێو کۆشک و تەلاران. باوکە، ئەوان وەک مرۆڤ سەیرمان ناکەن و بە ئاژەڵیان قەبڵاندووین. هۆکارەکەی ئەوەیە هەموو شتێک، هەر لە زەوی و کارخانە و پارەوە بگرە تا دەگاتە هێز و حکوومەت، هەمووی لە بن دەستی ئەواندایە. بۆیە تێدەکۆشین کارخانە بدرێنە دەست کرێکاران و زەوی و زاریش بەسەر جووتێر و زەویکێڵاندا بەشکرێن. هەموو گوندییەک ببێتە خاوەنی مەرز و مەزرا و مەرەزە جاڕی خۆی و ئەتۆش پەڵە زەویەکت هەبێ. باوکە، ئەوجار زانیت بۆ گەرەکیانە بمکوژن؟ دەڕۆم، بەڵام ئەرخەیان بە هەر دێمەوە. ماڵاوا. باوکم دەستی کرد بە گریانێ، لە حاڵێکدا فرمێسک بە لاجانگی چرچ هەڵگەڕاویدا خێزەریان بەستبوو، وەک ئاوە چۆڕەی قەدی داران تک تک دەڕژانە خوارێ، گوتی، پیاوی چاک بە عەڕەب، ئەتۆ تاقە کوڕی ماڵێ، ئێمە ئیتر ڕەوتەین و پێیەکمان وا لەسەر لێوی قەبرێیە. کوڕم، دەتەوێ لە حەژمەتانت بمرین؟ دایکم گوتی، ئێمە ماڵە شوانکارانین. لە کەمی کەم و لە زۆری زۆر. ئیدی مووچە و بەرەمان بۆ چییە؟ نان و دۆی شوانیمان لەسەر زیادە. پاشان لەسەر ئەژنۆ دانیشت. بۆ ئەوەی نەڕۆم بە دەست و قامکی ڕەق و وشک هەڵگەڕاوی ڕۆ بۆ لاقم. بەڵام نەدەکرا بمێنمەوە. دایک و باوکم بە گەرمی لە ئامێز گرت و ماڵاوایم لێ کردن. کەچی دایکی بەستەزمانم هەر هاوار هاواری منی بوو. جانتام لە شان کرد و قەننەیەکی کەوتمە ڕێ. بوو لێڵەی ئاسۆیەک لە دوورەوە و لە نێو تاشە بەردان بەدی دەکرا. ملی ڕێگەم گرتە بەر و یەکڕاست بەرەو ئەلەکساندرۆپۆلێ هەنگاوم نایەوە. لە ئەلکساندراپۆلەوە تا ستاورۆپۆل. لە شاری ئەلەکساندراپۆلێ سەرباز سانیان بەستبوو دەستە دەستە لە گۆڕەپان و وێستگەکاندا لە ڕایەکەدا بوون. بڕێ لە قەتارەکان سەربازیان بۆ بەرەی بەرەنگارێ دەگواستەوە و هەندێکی تریشیان دەیانهێنانەوە. ئەوانەی لە مەیدانی شەڕێ دەگەڕانەوە لە خۆشیان دەیانکردە قاقاوە. کۆزیلکەیان دەگرت و سەربازەکانی تریان بەڕێ دەکرد. ئەو هێزانەش کە دەچوونە شەڕگەی سواری قەتارێ دەبوون و ماڵاواییان لە یەکتر دەخواست. پاشان وەڕێ دەکەوتن و زۆری پێ نەدەچوو کە دەڕۆیشتن و تێکەڵ بە تاریکی شەو دەبوون. کاتێ گەیشتمە ئەلەکساندراپۆلێ، سەربازێکی بۆلشیویکم بە ناوی ڤاسیا بینی کە لە خۆشیان هەر فیکە و هاواری بوو، بڕۆن، شەڕ تەواو بووە! پاشان هاتە نێو ئەو قەتارەی کە دەچووە وێستگەی. بەرامبەرم ڕاوەستا و پێی گوتم، شامیل، وەرە! لە نێو واگۆنێدا جێگەی خۆم کردەوە و بەرەو تفلیسێ وەڕێ کەوتین. چەند ڕۆژان لە تفلیسێ ماینەوە. نەماندەزانی چی بکەین. دەیانگوت لە ڕێگەدا پێش بە قەتاران دەگرن و خەڵکی ڕووت دەکەن. ئینجا چەکچن دێن دەست بەسەر چەک و چۆڵیاندا دەگرن و دواجار دەستیان پێ لە دنیایا بەردەدەن. دۆخەکە جێی تێڕامان بوو. دەنگۆی ئەمە بڵاو ببۆوە کە لە قەراغ شاری گەنجە قەتارێک شەق و پەق کراوە. پاشان خەڵکەکەیان چەک کردوون و کەسیش نەیزانیوە بۆ کوێیان بردوون. بەڕێوەبەری وێستگە ڕێی دەرچوونی لە سەربازان بڕیبوو و نەیدەهێشت کەس وەدەرکەوێ. لەو حاڵەدا خەبەر هات کە ئەوە قەزاق دێن بۆ چەککردن و ناردنەوەی ئەو سەربازانەی وا لە تفلیسێ بوون. لەگەڵ بیستنی ئەم هەواڵە سەرباز کەوتنە جموجۆڵ و کۆبوونەوە تا چارەیەک بدۆزنەوە خۆیان ساغ کەنەوە کە ئایا چەک دانێن یا بکەونە بەربەرەکانێ. لەم کاتەدا ڤاسیای تازە هاوڕێم کە دەتگوت کێچی لە کەوڵێ کەوتووە، هەر ڕاوێچکەی بوو، لەگەڵ پۆلە سەربازانیش خەریکی سرت و خورتان بوو، بانگی منی کرد. شامیل! بەڵێ. ئەتوو ڕێگەی ڤیلادی کۆکازێ دەزانی؟ بەڵێ دەزانم، بەڵام هیچ کات بە پێیان نەچوومەتەوێ. هەرچۆنێ بوو بەرەو شوێنی مەبەست لەگەڵیان وەڕێکەوتم. 15 ڕۆژان بە شاخانەوە بووین. مانگی ڕەزبەرێ بوو کە گەیشتینە شوێنی مەبەست. لەوێ شتێک بە ناوی یاسا بوونی نەبوو. سەرباز بە تەواوی دەستیان بەسەر قەتاراندا دەگرت و دەیانبردنە ڕووسیا. هاوڕێکانم پێیان داگرت کە ئیلان و بیلان دەبێ ئەوجار لە تەکیاندا بچمە ستاورۆپۆلێ. لە ڤیلادی کۆکاز کە حکوومەتی کاتی لەسەر کار بوو، کەسم شک نەدەبرد بیناسم. بۆیە بە دڵم دەهات بچمە شوێنە چەپەک و دوورکەوتووەکانی ڕووسیا، یان باشتر بڵێم جێڕاوکە و مەڵبەندی خەبات و هەڵسوڕانی بۆلشیویکان. گەیشتینە ستاورۆپۆلێ بۆ سبەینەکەی بە شوێن هاوڕێیانی حیزبیمدا گەڕام. یەک ڕۆژی ڕەبەق و بێ ئەوەی کەس تێم بگا، هەموو کون و کاژێری ئەم شارەم سەنگوشوژن نا. کاتێ گەڕامەوە وێستگەی، شار چاوی لەسەر یەک دانابوو، لە ناکەی بێدەنگیدا ڕادەرژێنرا. ماوەیەکی زۆر لەگەڵ ڤاسیا باسی ڕەوشی خۆم کرد، پاشان بڕیارمان دا بڕێک ڕاوەستین و دەست ڕابگرین. بۆ ئەوەی پاروە نانێک پەیدا کەین و لە برسان نەمرین، بووینە کۆڵهەڵگر و چەند ڕۆژمان ئاوا ڕابوارد. ڕۆژێک لە وێستگە لە کار دەگەڕام. پیاوێک لەوێ هەڵترویشکابوو، چەند گۆنیشی لە تەنیشت خۆ دانابوو. لێی نزیک بوومەوە و ئاماژەم بە بارەکانی کرد و پێم گوت، هاوشاری، یارمەتیت ناوێ؟ ئەویش لە ژێڵا چاوێکی لێ کردم و گوتی، فرە حەزیش ئەکەم، برا گیان، ئەوەسا، حەقدەستەکەشت ها بان چاوم. تریشەکانم بە کۆڵێ دادا و بەرەو ماڵە کابرای چووین. بارەکان زۆر قورس بوون و یەکیانم لێ کەوتە عەرزی. لە ترسان ڕەق ڕاوەستام. پیاوەکە بە سەرسوڕمانەوە چاوی لێ کردم و گوتی، ببوورە هاوڕێ گیان، سنگم بریندارە. ئەژینا لایەکم لە تەکا هەڵئەگرتی. بەلامەوە زۆر سەیر بوو کە پێی دەگوتم هاوڕێ. هەر چۆنێک بوو تەلیسەکەم هەڵگرتەوە و درێژەم بە ڕێگەی خۆم دا. کاتێک گەیشتینە بەردەرکی حەسارێ پارەکەی پێ دام. ئەوجار نان و چاو پێخۆری لە پێش دانام و پرسی خەڵکی کوێم. ئەمنیش متمانەم پێ کرد و بە بێ زیاد و کەم هەر چی بوو نەبوو لە بەسەرهاتی خۆم و چۆنیەتی هەڵاتن و هاتن بۆ شارەکەیانم لە مستی نا. کاتێک ئەم سەربردانەی 20 پرسی، کوڕی خاس، نەکا تۆ بۆلشیویک بی ها؟ واسە یان نا؟ ئەرێ وەڵا بۆلشیویکم. ئەی کوا بەڵگە و مەڵگە؟ دا پێشانمی دە. بەڵگەی چی شتی چی؟ برا ئێژم بەڵگەنامە یا هەمان پرسیارنامەکەی جاران. وەڵا چم پێ نیە. وا ناشێ، بەڵام قەی ناکا، بەس گوێ گرە. شتێکت بۆ ئەنووسم و بچوو بۆ ئەم شوێنەی وا پێتی ئێژم. ئەوان یەکاویەک ڕاتەگرن. کاغەزێکم لێ وەرگرت. جیفڕکێکم لە خۆ دا، ڤاسیا، بگرە و هاتم. سبەینەکە ڕەگەڵ سوپای سوور کەوتین و لەوێ چووینە بەردەستی فەرماندەیەک بە ناوی سەرهەنگ شاپاک. شەڕی نێوخۆیی ساڵی 1918 بوو کە لە ناوچەی ساسیک هێزەکانمان ئاوقای چەتەکانی ڕووسیای سپی بوونەوە و لە ئەنجامی ئەم شەڕانەدا بەرەو ستاڤرۆپۆلێ پاڵدراین. ڤاسیای هاوڕێشم لە کاتی گرتنی باتایسکێدا وەبەر هات. دوای ئەم ڕووداوە ئەمجار لە مەڵبەندی تزاریستینێ لەگەڵ قەزاقەکانی سەر بە ڕووسیای سپی پێکهەڵپڕژاین و بە مەبەستی ڕزگارکردنی ناوچەکە هێرشمان کردنێ و هەتا ستاڤرۆپۆلێ ڕاومان نان. هێز لە سەربازگەی ستاڤرۆپۆلەوە بۆ کۆڕی شەڕ بەڕێ دەکرا و دۆخی شارەکەش بەرەو ئاڵۆزی دەچوو. چەتە سپییەکان دەوراندەوری شاریان گرتبوو، تەمای داگیرکردنی ئەم شارە لە خەیاڵی فەرماندەکانیاندا گوورابوو. زۆری نەخایاند کە ژەنەڕاڵ شکوڕۆ و هێزەکەی هێرشیان کرد و بەرەکەی ئێمەیان بەزاند. پاش شەڕێکی خوێناوی دوژمن شاری وەبەر خۆی دا. دوای ئەم دۆڕانە بەرەو گوندی تاتاراسکۆیە قاچاندمان. بڕیارمان دا سەر لە نوێ پەلاماری بدەینەوە. دووجار تا نێو شاری چووین، بەڵام هەردوو کەڕەت دەروەستیان نەهاتین و تەق و ڕەومان تێکەوت. لەو تێکەڵچوونانەدا یەکێ لە فەرماندە جوامێر و خۆشەویستەکانمان بە ناوی هاوڕێ شپاک سەری بۆ دەرنەچوو. لە گوندی تاتاراسکۆیە چووین بەرەو نەڤیموسکایە و بە مەبەستی سەر لە نوێ ئاژۆتنە سەر ستاڤرۆپۆلێ، بنکەیەکی نوێمان لە قەراغ چۆمی مانیچێ دامەزراند. ئەوجار لە دەستە و لکی بچووکدا پارێزمان بردە سەر شارەکە. بەڵام هێزەکانی دوژمن لە شوێنێک بە ناوی مەدڤیتکا دیسانەوە بە پاشدا ڕەواندنیانینەوە. لەوێ و لە هەڕەمەی ئەو شەڕە قورسانەدا بوو کە نەخۆشی کەوتووی لە پێی خستم. ناچار وێڕای بریندارەکانی تر بۆ شوێنێک بە ناوی پیاتیگرۆس ڕاگواسترام و لەوێشەوە بەڕێ کرامە ڤیلادی کۆکاز. لە ڤیلادی کۆکازێش نەخۆشییەکی ترم پێوە نووسا. ئەویش سووکە گرانێتیە بوو کە بە جێ و بان لە خەستەخانە خستمی. جووتەی نەخۆشیان بە یەکجاری پرزەیان لێ بڕیبوو. چێشتی ئەوێش بۆ خواردنێ نەدەبوو. لەو دەمەدا بوو کە چەتەکانی ڕووسیای سپی دەستیان بە هێرش کردەوە. دەنگی تۆپان دەهات و تیمارخانەش وەک کونە مێروویەک هارووژابوو. خەڵک زاتیان چووبوو، بەردەوام دەیانگوت و دەیانپرسی ڕووسیای سپی، ڕووسیای سپی؟ ئەوانەی دەیانتوانی لەسەر پێ ڕاوەستن لە حەول و دەولی ئەوەدا بوون هەرچی زووتر خۆیان لە نەخۆشخانە دەرباز بکەن. قەزاقەکەی تەنیشتم کە خەڵکی کوبان بوو، کاتێ لەسەر جێگەکەی هەستا و جلەکانی دەبەر کرد، پرسیارم لێ کرد، دەڕۆی؟ ئەرێ وەڵا دەڕۆم. بۆ کوێ دەچی؟ خۆم دەگەیەنمە کوڕەکانی خۆمان. چاو لە خۆت کە، بە زەحمەت دەتوانی لەسەر لاق ڕاوەستی. کێشە نییە، ئەگەر بڕۆمە دەرێ ترسم دەشکێ و ورە دەگرم. نەکا بتهەوێ لێرە بمێنمەوە و چەتەی ڕووسیای سپی بێن و هەلا بە هەلام بکەن؟ هەرچۆنێک بوو کابرای قەزاقیش نەخۆشخانەی جێهێشت. منیش ویستم بڕۆم، بەڵام وام لە باریکی و بنێسیدا بوو کە ئەگەر کەسێکم لە فریا نەهاتبایە، شەقاوێکیشم بۆ هەڵنەدەهاتەوە. لە دڵی خۆمدا دەمگوت، ئەوەندەی بڕستم بمێنێ دەڕۆم و زوو خۆم دەرباز دەکەم. خواستی خۆ ڕزگارکردنم ئەوەندە بەهێز بوو کە بۆ چەند ڕۆژێکیش بێ خوزی تێگەڕاندمەوە و لە جێ و بان ترازاندمی. لە نێو دیوەکەمدا بەتەنێ دەهاتم و دەچووم. دەڕۆیشتمە بەر پەنجەرە و لەوێڕا گوێم لە شریخە شریخی چەکان ڕادەگرت. شەڕ گەیشتبووە نێو شاری. ڕۆژێک بەری بەیانی بوو کە بیستم ڕووسیای سپی شاڵاوی هێناوە و شارەکەی خستۆتە بەر چنگ و پلی خۆیەوە. هێندەی پێ نەچوو کە دیتم قەزاق لە نەخۆشخانەکە وەژوور کەوتوون و بە شوێن قەزاقە کۆمۆنیستەکان و ئەوانەی لایان دابوو دەگەڕێن. لەگەڵ خو یەکێکیان لێ دەدۆزینەوە، دەیانبردە حەوشەی و گوللە ئاژنیان دەکرد. لە نێو نەخۆشخانەدا سەرم تاشیبوو و ڕدێنێکی درێژیشم بەردابۆوە. بۆیە لێم وەگومان کەوتبوون و وایان دەزانی جوولەکەم. لە حاڵێکدا کە هەردووک شانیان گرتبووم و ڕایاندەوەشاندم، لێیان پرسیم، ئەتۆ جوولەکەی؟ نا بابە، جوولەکە و موولەکەی چی، ئەمن کوردم، کورد. درۆ دەکەی، دا پانتۆڵەکەت دانێ با بیبینین. ئیتر بە زۆری بەندە خوێنیان پێ کردمەوە بۆ ئەوەی ئەسبابی پیاوەتیم ببینن. ئەگەرچی پێم دەگوتن موسڵمانم، بەڵام شێروڕێوی هێنانەوەی من قازانجێکی نەبوو. ئەوەندەیان لێدام کە لەبەر ئێشی قامچییەکان بەلادا کەوتم. کەچی بەوەش نەوەستان و ئەو جارەکانێ بە مستان بەربوونە ژیانم. لەم کاتەدا بوو کە ژەنەڕاڵی نۆژدار فریام کەوت. ڕووی لە قەزاقان کرد و بەسەریدا گوڕاندن، ئەوە چییە، چ باسە، بۆ وا دەکەن؟ دەمانهەوێ ئەو جولەکەیە بە سزای خۆی بگەیەنین. کێ دەڵێ ئەو کابرایە جولەکەیە؟ جولەکەیە، جولەکەیە، وەرە ئێرەی ببینە. ئەوە کوردە و موسڵمانە، بەری دەن بەر! قەزاق حەبەسان و ناچار بەریان دا. ئەوان پێیان ناخۆش بوو کە لە چنگیان ڕزگار بوو، بۆیە ئەگەر چوونە دەرێ بە توندی هەڕەشەیان دەکرد. دیسان دێینەوە زگت، بزانە لە چنگ ئێمە دەرناچی. ئەو شەوە بە ڕووت و قووتی ژێژ و وڕ لە لایەکی بۆی کەوتم. تکام لە نەخۆشەوانەکە کرد جلێکم بداتێ دەبەر خۆمی کەم. کابرای دەرماندار کراس و ڕانچێکی بۆ هێنام. لەو بەرتر تەرمی ژمارەیەک لە هاوڕێیانم هەر لە نێو نەخۆشخانەکەدا لە سەر عەردی ڕاکێشرابوون و نەنێژرابوون. دەمەو بەیانی کە لە خەستەخانە هاتمە دەرێ، چاوم بە کۆچەرانی ئەرمەنی و یەک لەوان خاچۆی کۆنە ناسیاومان کەوت و دڵمان بە بینینی یەکدی ڕوون بۆوە. لەو کاتەدا دابڕ و داگیرکردنی ماڵەکانی نێو شار بێ باکانە بەردەوام و خۆ شاردنەوە کارێکی چەتوون و مەترسیدار بوو. خاوەن ماڵەکان لە گیانی خۆیان دەترسان و بەڕاستی بۆ ئەمەش کەس نەیدەتوانی لۆمەیان بکا چونکە ئەگەر لە هەر کوچە و کۆڵان یا بەر دەرگەی هەر ماڵێک سەربازێکی سوپای سوور یان هەر کەسێکی تر داڵدە درابا وەبەر گوللەیان دەدا. گەڕان لە نێو ئەم ئاخۆران و بخۆرانەی لە شارەکەدا هاتبوو ئاراوە کارێکی پڕ مەترسی بوو. وا هەبوو ئەگەر قەزاقێک لە سەر ڕێگە ڕقی لە کەسێک هەستابا خێرا دەمانچەی لێ هەڵدەکێشا و گوللەیەکی پێوە دەنا. لەبەر ئەم هۆکارانە ژنی خاچۆی بە باشی زانی لە ماڵەکەیان وەدەرکەوم. لەگەڵ کو نیسێ بەسەر سەراندا کشا، خاچۆ نان و پەتاتەی بۆ دانام و توێشە بەرەی دایە دەستم. منیش ملی ڕێم گرت و تاریکان ئاودیوی شاری بووم. بەر لە هەموو شتێک دەمهەویست خۆم لە ناوچەکانی ڕووسیای سپی دەرباز بکەم و بگەمە ئەو شوێنانەی لە بن دەستی لەشکری سووردا بوون. پاش چەند ڕۆژان گەیشتمە گوندی قزلەرێ، بەڵام نە پارەم پێ مابوو بۆ شت کڕین، نە نان و زادێکیش بۆ خواردن. وا هات کە ئەرمینییەکی دەوڵەمەند لای خۆی بە باخەوان ڕایگرتم. لەوێ دەنگۆی ئەوەدا کەوتبوو کە شامات و قامیشەڵانی ئەم مەڵبەندە بوونەتە مەکۆگە و حەشارگەی هێزەکانی سوپای سوور. منیش کە تامەزرۆی دیتنیان بووم بە تاسەوە گوێم بۆ ئەم قسە و باسانە شل دەکرد. خۆم لە دەسکەوە نابوو و چاوەڕوانی دەرفەتێک بووم بۆ ڕۆیشتن و شادبوونەوە بە دیداری هاوڕێیان. چەند ڕۆژی تێوەرسووڕا و هەلەکە بەو جۆرەی کە دەیگێڕمەوە ڕەخسا. چەند سەربازی سەرگران هاتنە نێو باخی. کابرای باخدار وا زراوی چووبوو کە لە ترسان هەرچی خواردن و خواردنەوە هەبوو بۆی دانا. ئەوانیش دەستیان کرد بە شادمانی و هەتا درەنگان و تا ئەوەندەی کە لە هۆش خۆیان چوون خواردیانەوە. هەندێکیان ئەوەندە سەرخۆش بوون کە هەر لە نێو باخیدا و بە بێ پێخەف لێی هەڵاژیان. ئەوێ شەوێ لەبەر سەیری سەربازان خەو لە چاوانم زڕابوو. کاتێک تەواو سەرخۆش بوون و کەوتنە شیرن خەوێ، ویستم چەکەکانیان لێ بدزم و یەکسەر بچمە شاماتە. دوو چەک لە بان مێزەکە دانرابوو، بەڵام قەتاری فیشەکانیان لەگەڵ نەبوو. سەربازەکان بە ڕەخت و فیشەکدانەوە نوستبوون. نەمهێشت هەناسەم بێتە دەرێ و بە خشکەیی خۆم لە قزاقێک نزیک و فیشەک بەندەکەم لێ داماڵی. تفەنگێکم دەست دایە و ڕام کرد. زوو لە نێو شام و قامیشەڵاناندا گەڕام، بەڵام چاوم بە هاوڕێیانی سوپای سوور نەکەوت. لە پێ کەوتبووم. ڕاکشام ماندوویەتیم بحەسێتەوە. هێندەی نەمابوو خەو دامگرێ کە چەند کەس شاڵاویان بۆ هێنام و دەستبەسەریان کردم. زۆرم حەول دا خۆم دەرباز کەم، بەڵام توند گرتبوویانم و نەیاندەهێشت پەل ببزێوم. بە وردی کە چاوم لێ کردن، پێکەنینم هاتێ. بەڵێ بۆ خۆیان بوون. ئەوان خۆبەخشەکانی سوپای سوور بوون. کاتێ زانیان ئەمن کێم و چ کارەم، ناردیانمە مەفرەزەی خۆبەخشان. ئەو هێزەی وا لە نێو دەوەن و ڕەوەکی ڕێڵ و ڕێڵستاناندا بۆسەی دادەنایەوە و لە ناکاو دەستی لە واگۆنی چەک و چۆڵ و یەکینەکانی سوپای سپی دەوەشان. هەر لەو ساتەوەختەدا کە قۆشەنی سوور لە خارکۆفێ پاشەکشەیان بە سەربازەکانی ژەنەڕاڵ دیکتینی کرد، ئێمە ڕێگەمان لە دەستەی ژەنەڕاڵ داریستینکۆی دۆڕاو بڕی و هێزەکەی شکرۆشمان تەرت و تنا کرد. لە بەهاری ساڵی 1920 و لە سەروبەندی تێکشکان و ڕاونرانی دوژمنان لە ناوچەکانی قەفقازی باکوور، لە گورجستانەوە خۆم گەیاندە ئۆردووی لەشکری سوور. ئەو هەلە کە شەڕ وردە وردە دەهاتە بڕانێ، ئێمەی شەڕکەر هاتینە بەرەیەکی نوێ، یانی بەرەی بنیاتنانەوەی قەفقازی کاولکراو. کۆتایی بەشی هەشت. شوانی کورد بەشی نۆ. گەڕانەوە. بەهۆی شەڕی نێوخۆیی منی ڕەهەندە و پەرتەوازە قەدەرێکی زۆر لە باوەشی دایکی نیشتمان واتە کوردستان دابڕابوو. مانگی ڕێبەندانی ساڵی 1924 بوو کە حیزب بەڕێ کردمە ئەرمەنستانێ و ئەرکی چالاکی نێو کوردانی ئەو مەڵبەندەی پێ ئەسپاردم. لەوێ لێژنەی ناوەندی حیزبی کۆمەنیستی ئەرمەنستان منیان دیاری کرد تا بە سەر کاروباری کەمەنەتەوەکان ڕابگەم. ئیتر لەم ڕۆژە بەدواوە لاپەڕەیەکی نوێ لە ژیانمدا هەڵدرایەوە. لەوێ دەستم کرد بە شەڕی خوێنمژان و ناحەزانی گەل. لەو لاشەوە کێشەی زۆردارانی تاشناک و بەگەکانم بنەبڕ کرد. جگە لەوانە لە نێو هۆبە و گوند جڤاتی ئاوایی و لە نێو کارگەکاندا جڤاتی کرێکارانم پێکهێنا. دڵم زۆر خۆش بوو کە سەر لە نوێ چاوم ڕوون دەبێتەوە بە دیمەنی دڵدوێنی وڵاتەکەم و ئەو شاخ و داخانەی وا لە تافی منداڵیمدا لە گەڵ باوک و براکانم گەلەوانی و گاوانیم تێدا کردبوون. وردە وردە تەم و مژێکی چڕ و سامناک هەڵدەستا. هەور و هەڵاش چەشنی دایکێک دوندی چیای ئاگری لە ئامێز گرتبوو، نەیدەهێشت کەس بیبینێ. کاتێ ئەو شاخە شینبۆرانەی پشتی گوندەکەمانیان گرتبوو لێمەوە دەرکەوتن، لە خۆم پرسی ئاخۆ بڵێی دایک و باوکم مابن؟ لەگەڵ کو گەیشتمێ دیتم هەرچی کەپرە تێک قرماوە. هەرچی دەرگە و دەلاقەی ماڵانە ئاوەڵەیە و نێودێ چۆل و هۆل کراوە و زووقەواری لێ بڕاوە. بەڵام دیسانیش نەمدەزانی چ بۆ و چ قەوماوە. لە خۆم دەپرسی داخوا گوندەکەمان چی بەسەر هاتووە؟ بڵێی خەلیل لە کوێ بێ؟ ئەدی دایک و باوکم؟ بە خڕودۆڵاندا گەڕام. پاشان بە هەر جڕەجڕێک بوو لەو چۆمە خوڕێنەی وا ببووە سەراوەرد و سەرینگاری دەریای کورد و ئەرمەنان پەڕیمەوە. گەیشتمە گوندێک و لە پێش ماڵی ئاوایی ڕاوەستام. لەوێ ئەرمەنییەکی قژچەرمووم بینی کە خەریکی ئسپار و تەکمیشی نێو باخی بوو. چوومە پێشێ و پرسیم، مامە گیان، ئەدی کوا کوردەکان؟ سەرەتا پڕ بە چاوە پڕووشەکانیەوە لێی ڕوانیم. ئینجا ئارەقەی ڕووی سڕیەوە گوتی، یانی تۆ نازانی یا ئەمنت پێ شێتە؟ پاشان چۆوە زکاری خۆی. لە ئەسپەکەم دابەزیم و گوتم، گوێ بگرە لە قسەکانم. دایکم و شەمۆی باوکم لە کوێن؟ شەمۆ؟ نەکا تازە هاتبی؟ بەڵێ تازە هاتوومەوە. لە حاڵێکدا قامچی بۆ سەران و کۆسارانی بەرامبەری ڕادەداشت، گوتی، هەموویان بە خڕی ڕۆیشتوون. بۆ کامە چیا و هەواری چوون؟ چیای ئەلەگەز. ئەلەگەز؟ زۆر لەمێژە؟ بەڵێ زۆر لەمێژە. هەستە بڕۆ لەوێ بیاندۆزەوە، نەک لێرە. پاشان پیرەی باخەوان بە جۆرێک ڕووی دەمی لێ وەرگێڕام کە زانیم چیدی کەم لەو بەسەرهات و کارەساتەم بۆ ناگێڕێتەوە. دەبێ بڵێم دوای ئەوەی لە ماڵەوە دەرکەوتبووم، چەند ڕۆژی پێ نەچووبوو کە دەسەڵات کەوت بۆ دەست تاشناکان. تاشناک وەک حیزبی دەوڵەمەندانی ئەرمەنی دژایەتی لەگەڵ جڤاتەکان دەکرد و دوژمنی مافی گوندی و کرێکارانیش بوو. ئامانجی ئەم حیزبە دامەزراندنی ئەرمەنستانێکی گەورە بوو لە زەریای سپییەوە هەتا دەگەیشتە زەریای ڕەش. ئەوان بۆ گەیشتن بەم مەبەستە دەستیان کردبوو بە سەرکوت و قەڵاچۆکردنی کوردانی ئەرمەنستان تاکوو ئەو ناوچەیان پێ چۆڵ کەن. جگە لەمە ئەوان بە تەما بوون بە هەموو هێز و توانای خۆیانەوە باز دەنە باکووری کوردستانێ و خاکی وێش پێ خۆش کەن. کە لە ڕێگەدا چاوم بە وڵاتە خاپوورکراوەکەم دەکەوت، دیمەنی ئازاری ئەنوابڕاوانی کوردم بەسەر پەردەی مێشک دەهات و دەچوو، هاواری کوردانی باکووری قەفقازیشم لەسەر زەبر و زەنگی تاشناکەکان دەهاتەوە بیر. دەبێ بڵێم کە تاشناک بەو چەکانەی لە سوپای قەیسەری وەریان گرتبوو، چی دێهاتی کورد و تورکمەن هەبوایە ساف لە ساف تاڵان و وێرانیان دەکرد. کەچی لەو دۆخە تووش و ئەستەمەدا هۆزەکانی سبکی، حەسنی و زوکری دانیان نابوو بە دەسەڵاتی تاشناکان و لە شوێنی خۆیان مابوونەوە. سەرۆکی ئەم هۆزانە پلە و پایەیان وەرگرتبوو، بەشێکیشیان ببوونە ئەفسەر. جگە لەمانە ئاغا و بەگ هێزی چەکداری کوردیان بۆ خزمەت بە تاشناک و بۆ سەرکوتی خەڵکی کڵۆڵی ناوچەکە پێکهێنابوو. کەچی بەم حاڵەشەوە تاشناک متمانەیان بە کوردەکان نەدەکرد و یەکی جێی باوەڕی خۆیان وەک سەرپەرستی ئەوان دیاری دەکرد. لە بەرامبەر ئەو خۆشخزمەتییەدا سەرۆک هۆزەکان پەرگاڵ و پێودانی دەرەبەگایەتیان وەباو خستبۆوە. تەنانەت ئەو کەسانەی لە سەردەمی تزارەکان دوورخرابوونەوە، هەڵەسوونیان هێنابۆ و سەر لە نوێ دەستیان دابۆوە پیشەی هەمیشەیی خۆیان. ئیدی تێکۆشەرانی کورد لەبەر زۆرداری تاشناکان هیچ دەرەتانێکیان بۆ نەمابۆوە. تاشناکی چەکدار بە فەرمانی سەرۆکی چەتەکان کە خمپابێتیان پێ دەگوترا، بە ئیشتیای خۆیان خەریکی کوشت و بڕ و سووتاندن و کاولکاری بوون، بەڵام خەڵکەکە موو لە دەماریان نەدەبزوت و نەیاندەوێرا دەستیان وەبەر بێنن. جانگیر بەگی سەرۆک هۆزی زەرکی ببوو بە سەرفەرماندەی هێزە کوردییەکان و پلەی سەرهەنگی وەرگرتبوو. یۆسف بەگ تەیمورۆفیش لە ژێر ناوی نوێنەر لە جڤاتی نەتەوەیی تاشناکەکان پاڵی دابۆوە. خان وڵاتیان بە پانەوە خواردبوو. ئەگەر کەسێکیش ملکەچیان نەبووبایە، ئەوەندەیان لێ دەدا تا چاویان پێ سپی دەکرد و ماڵ و ماڵاتەکەشیان لێ دەخوارد. خاوەی قورس لە لایەن سوپای تاشناکانەوە بەسەر خەڵکەکەدا سەپابوو. ئاژەڵ و ئالیکی خەڵکیش بەبێ هیچ یاسا و ڕێسایەک ڕاسەر دەکرا و دەرەبەگ لەم ڕاوڕووتانەدا پشتی شێریان بەردەکەوت. عەگید بەگ تەیمورۆف کە لە لایەن تاشناکانەوە ببوو بە دارۆغا، کەسێکی دڵڕەق و بێ ویژدان بوو. ئەو ماڵی خەڵکی دەسووتاند و جەماوەری هۆزەکانی لای ڕۆژهەڵاتی دەچرووساندەوە. هەرکات ئەم هۆزانە زوڵم و زۆرەملی تاشناکیان بۆ هەڵنەگیرابایە، لە دەشتی سەردار ئابادێ ئاڵای ڕاپەڕینیان دەشەکاندەوە و داوای دامەزراندنی دەسەڵاتی شوڕایی جڤاتیان دەکرد. تاشناکیش بە مەبەستی کپکردنی خەڵکی ڕاپەڕیو هێزەکانی خۆیان لە ژێر فەرماندەیی گارۆ ساسۆنیدا ڕێکدەخست. لەم شەڕانەدا سەرەڕای بەرگری و بەرەنگارییەکی بێوێنە، هۆزە بچووکەکانی ڕۆژهەڵات بە بێ چەک و هێزی پشتیوان باشاری تاشناکی پۆشتەوپەرداخیان نەدەکرد و نەیاندەتوانی بۆ ماوەیەکی زۆر لە بەرامبەریاندا خۆڕاگرن، بۆیە سەرهەڵدانەکەیان بێ بەروبۆ دەمایەوە. ئەوسا بە جۆرێک لە لایەن تاشناکانەوە ئازار دەدران کە لە هیچ شوێنێک شتی وا نەبینراوە. ئا بەم شێوەیە ڕیسەکەیان لێ دەبۆوە خوری و لە خوێنی خۆیاندا دەگەوزان. چەند ڕۆژان بە هیوای دۆزینەوەی دایک و باوکم دێ بە دێ گەڕام، بەڵام کەس ئاگاداری چارەنووسیان نەبوو. کاتێک لە گەڵ کوردەکان قسەم دەکرد، بە پێی ئەو داب و نەریتەی پێی ڕاهاتبوون سەریان دادەخست و زمانیان لە گەڕان دەکەوت. هەر کە زانیم دایک و باوکم تووشی سەغڵەتییەکی گەورە بوون، ڕووەو ئەلەگەز و خێڵاتی کوردی ناوچەکە کەوتمە ڕێ. ژاندرمەیەکم لە گەڵ خۆ خست و ئێوارەی ڕۆژی دوایە قەدبڕ بە نێو هەوراز و نشێو و چەپەڕێیاندا خۆمان گەیاندە هەواران. ئەسپەکانمان لە زەردوماهان لە پێ کەوتبوون و بە زەحمەت سمیان لە عەردی گیر دەبوو. لەو ڕێیەدا چەرمەسەرییەکی زۆرمان وەبەر هات و توێخمان چوو و لوێخمان لێ بۆوە. کاتێ گەیشتینە جێ هەواران چەند ڕەشماڵێکم دیتن کە لە کەوپەڕێکی هەڵدرابوون و چەند کەسیش لەوێ ڕاوەستابوون. چووینە لایان و داوامان لێ کردن خێوەتی سەرۆکی جڤاتەکەیان نیشانی ئێمە بدەن. سەرەتا چاوێکیان تێک بڕی. ئەوجار بە دەست ئاماژەیان کرد و گوتیان، ئێرە جڤات و مڤاتی لێ نییە. لە لای ئێمە ئێستاش ئاغا و شێخ لە سەر تەختی خونکارین. ئەدی ئەو لەوەڕگەیە لە پاوانی کام هۆزدایە؟ تەرخانی هۆزی حەسەنییە. ئەی کوا سەرۆک هۆز؟ یەکێک لەوان هەڵیدایە عەلی خان بەگ تەیموورۆف سەرۆک هۆزە و شێخ سلێمانیش پاوانکارە. ئەتوو لە خۆڕا لە جڤاتان دەپرسی بابم. ئەوجا خێوەت و خەرگایەکی بەشکۆی نیشان دام و گوتی، مستەفا بەگ تەیموورۆف هاتووە و بە هیچ جۆرێ حەز ناکا کورد دەم لە باسی جڤات و ئەنجومەنان وەردەن. زەلامێکی باڵا بستە لە ڕەشماڵێ وەدەرکەوت و بەرەو پیرمان هات. ئەو خەنجەرێکی کالان زێوینی لە بەر پشتێن چەقاندبوو، قامچییەکی زێڕ کفتیشی بە دەستەوە گرتبوو. لەگەڵ کو هات خەڵک یەک پێ لە بەری هەستان. بێ گرێ ئیکلامیان بۆ کێشا و چەشنی وشتر چۆکیان لە پێشی داکوتا. ئەو بە زمانی ڕووسی لێی پرسیم، چت دەوێ؟ بە هێمنی وڵامم داوە، کارم بە سەرۆکی جڤاتەکەتانە. مستەفا بەگ بزەیەکی هاتێ و گوتی، سەرۆکی هۆز ئامۆزامە، ماڵەکەشی هۆ لەوێیە. دۆڵێکی نیشان داین، کە نیوەی لە نێو تەم و تماندا ون ببوو. سوپاسم کرد. ڕکێفم بە وڵاخی داهێنا و لینگم دا بەرەو تاوڵی ئامۆزاکەی. لە زاری دۆڵەکە هەژارانی کورد خێوەتیان هەڵدابوو، دەوراندەوریشیان بە پاردە و وشکەکەڵەکان شوورە دابوو. لەبەر چادرێکیان ژنێکی باڵا بەرزی سەرسپی ڕاوەستابوو. سڵاوم لێ کرد. دەنگ و ڕوخساری ئاشنا بوو، منی بردەوە سەردەمی منداڵیم. لەگەڵ تەماشاکردنێ بانگم کرد، یایکە پەری، ئەوە تۆی؟ کاتێ لە ئەسپەکەم هاتمە خوارێ، پوورم لە ترسان جەرگ و دڵی بەر بۆ و پاشەوپاش کشایەوە. پێم گوت، ئەمن عەڕەبم عەڕەب، عەڕەبێ شەمۆ، ئەوە نامناسیەوە، پلکە گیان؟ بە لالووتی وڵامی دامەوە، عەڕەبی چی بابم، کوا سمێڵ و ڕدێنت؟ ئا لێرە وەبیرم هاتەوە کە سمێڵتاشین لە نێو کورداندا کارێکی ناحەزە. زۆرم هەوڵدا پێی بسەلمێنم من هەر ئەو عەڕەبێ شەمۆیەم وا زۆر جاران منی لە دەستی باوکم دەرهێناوە و نەیهێشتووە لێم بدا. پاش ئەوەی کە ئەم شتانەم وەبیر هێناوە ئیدی گومانی نەما کە من هەمان کەسم. ئەوجار پێکەنی و بەخێرهاتنی کردم و منیش وە ژوور خێوەتە ئاڵۆز و پڵۆزەکەی کەوتم. دوای بڕێ قسە و باس پوورم بە هەڕەمە ڕۆیشت تا چێشتەکەی لە بان کوچکاورێ دانێ. پاشان دەستێکی بە سەرمدا هێنا و گوتی، ئاڕۆ عەڕەب، ئەوە بۆ وات لێ هاتووە؟ ڕۆڵە ئەتۆ منداڵی دوێنێی، خۆ سەر و سەگتت هەمووی سپی بووە و تاڵێکی ڕەش بە دموچاوتەوە نەماوە، ئەوە بە چی؟ کە لە قسەکانی خۆمان تەواو بووین، ئەوجار نەقڵی ڕووسیای سۆڤیەتی و شەڕی نێوخۆییم بۆ گێڕاوە و بۆم باس کرد کە لەوەو بەدوا دەبێ چۆن بژین. شەو درەنگانێ بوو کە گەلۆی مێردی پوورم هاتەوە. ئەو لە سیوادی ڕۆژێوە هەتا ئەو کاتەی شەوێ لە کاری ماڵەئاغای بوو. کاتێک زانی من کوڕی شەمۆم، بە دەم و دوویەکی شیرنەوە بەخێرهاتنی کردم. ئەمجار دانیشت و پێکەوە بە دوور و درێژی باسی ڕەوشی کوردانمان کرد. چوار ساڵ بوو کە سیستمی جڤاتی لە ئەرمەنستان دامەزرابوو. بەڵام وەکوو ڕابردوو دەوارنشین و گوندنشینی کورد بە شێوازی خێڵەکی دەژیان. دیسانیش لە لایەک جڵەوی دنیاداری لە لەپی ئاغا و کوڕە ئاغایاندا بوو، باڵەخانە و دیوەخانیان وەک ساڵی ساڵان پێی خەڵکی لێ نەدەبڕایەوە. لە لایەکی تر شێخەکانیش بە کەڵک وەرگرتنی نابەجێ لە ئایین خەریکی چەوساندنەوەی پاڵە و فەلان بوون. زەخت و زۆری لە سەر کوردان وەکوو ڕابردوو بەردەوام بوو. بەڵام تەنیا ڕواڵەتەکەی گۆڕابوو. ئێستا بەگ و ئاغا لە جیاتی ئەوەی ڕاستەوخۆ ئازاری خەڵکی بدەن و سامانیان بە تاڵان بەرن، ئەو جارە شێخەکانیان بۆ ئەو کارانە وەپێش خۆیان دابوو. هەنووکەش زەویوزار و مێرگ و مێرگەڵان لە پاوانی دەرەبەگ و یەکەیەکەی خێڵدا بوون. خان و دەرەبەگ لەگەڵ ئەوەی خاوەندارێتی سەدان سەر مەڕوماڵاتیان بەدەستەوە بوو، لە دانی پیتاک بەخشرابوون. کاروباری دادپەروەری وەکوو ڕابردوو لە لایەن بەگەکانەوە جێبەجێ دەکرا. بە چەشنێک کە ئەگەر لە نێو خێڵدا کارێکی نادادپەروەرانە یا پێک هەڵپڕژانێک ڕوویدابا، دارودەستەی ئاغای مەڕ و پارەیان وەردەگرت، بەڵام ئەو شتانەیان وەک بەرتیل بۆ خۆیان دەستاند، نەک ئەوەی کە قەرەبووی خەساربارەکە بکەن و بۆی تێهەڵبێننەوە. خەڵک ئەمجارە بە ناوێکی ترەوە واتە ڕەئۆ باجیان دەدا بە دەرەبەگان. پێشخانە پڕ بوو لە خوبزە و خزمەتکار کە کاریان ببوو بە دەڵەچەیی، پاکانە و پینەوپەڕۆی کارەکانی ئاغای. کاتێ نوێنەرێکی جڤاتان سەردانی دەکردن، بابنۆکەر و پاکار بەرەو پیری دەچوون. بە مستەکۆڵان سنگیان دەکوتا و بە بەری دەستیان لە ئەستۆی خۆیان دەدا کە لە نێو خێڵەکەیاندا هەموو شتێک باشە و لە ڕاست خەڵکی هیچ جۆرە ئازار و نادادپەروەرییەک لە ئارادا نییە. بەڵام ئەوەی ڕاستی بێ ئێستاکەش کوێرە برین و جێ قامچی لە سەر لەشی کوردان دەکولایەوە، هەرچەند کەس زاتی نەبوو ئەم ڕاستییانە لای نوێنەری جڤاتان بدرکێنێ. لە بەسەرهاتی گەلۆڕا جوان هەست بەوە دەکرا کە هەشبەسەرانی کورد عەوداڵی ڕێگەچارەیەکن بۆ ڕزگاری. کاتێک گەلۆ بیستی لە ئێرەوانەوە هاتووم هەتا بەش خوراوانی کورد یەکانگیر بکەم، زەویوزار و لەوەڕگان لە چنگ دەرەبەگان دەربهێنم و لە نێو خەڵکی کڵۆڵ و لانەوازدا بەشیان بکەم، بە ترسە ترس هاتە لام و تاوێک لە خێوەتە ڕووت و قووتەکەی ورد بۆوە گوتی، عەڕەب، دەرەبەگ دەوڵەمەند و دەسەڵاتدارن، بەڵام ئێمە چیمان هەیە؟ وەڵامم داوە، هەرچی بێ خەڵک ناچارە هاوکاری حکوومەتی جڤاتی بکا تا لە کەڵەوەکێشی دەوڵەمەند و دەرەبەگان ڕزگار بێ. کوردەکان دەبێ خۆیان جڤات ساز دەن. بەیانی زوو پاش ئەوەی لە گەڵ گەلۆ بڕیارمان دا کوردەکانی وێ بۆ شەوێ کۆ بکەینەوە، لە ماڵ چوومە دەرێ. دواجار کە گەیشتمە مێرگی یوسف بەگی سەرۆک هۆزی حەسەنی، ڕۆژ کلابوو، کەوتبووە پاش نیوەڕۆیە. لەوێ لە گۆڕەپانێکی بچووک چەند سوارلێک کۆ ببوونەوە و خەڵکە خاکەسەرەکەش لە دەوریان هاڵابوون. ئەوەی وا لەگەڵم بوو فەرمانی پێ دان، غار دەن! دەی! سوار بە هاتوهوت و ڕکێفکوتانەوە سەڵەف و تەڕاتێنیان بە نێو دۆڵ و دەراندا دەکرد. تێکیان داویشت. تەقڵەیان دادەکوتا و دارجریتیان پێکدا دەدا. شێخ و بەگ و خێوی ڕانیش تەکیان دابوو بە تەکی یەک و لە پاڵەوە سەیری گرێوە غارێیان دەکرد. ئەوان دەیانویست بزانن کام ئەسپ لە کورتی نادا و چاکتر خۆی دەکوتێ. کاتێک ئێمەیان بینی هەستانە سەر پێ. عەلی خان بەگیش کە پێشتر لە چوونی ئێمە ئاگادار کرابوو، هاتە پێشوازیمان. پێی لە وێزێنگێ هێنایە دەر و دابەزی. بە زمانی ڕووسی بەخێرهاتنی کردین. منیش چاوێکم لێ کردن و پرسیم، ئەرێ سەرۆکی ئێرە کێیە؟ عەلی خان بەگ وەڵامی داوە، قوربان، ئەمن نۆکەری دەوڵەتی سۆڤیەتی لێنینم و سەرۆکی هۆزی حەسەنیشم. بەگ دووبارە سڵاوی کردەوە، ئینجا بە نیشانەی ڕێزدانان داهاتەوە و بەم جۆرە دەستی کرد بە قسان. ئێمەی کورد نەتەوەیەکی گچکەین و کەس کاری پێمان نەداوە. ئێمەش خوا هەڵناگرێ، ئەوەندەی بۆمان لوابێ خۆمان تێکەڵی گێرە و کێشە نەکردووە. خەڵکەکەش هەموو شتێکیان هەیە دەرد و بەڵا نەبێ. گشتمان شوکرانەبژێری حکوومەتی لێنین دەکەین. سەر لە نوێ چاوم لەولا و ئەولا کرد. پیرە پیاوێکی سەر سپیم دیت کە پاڵی وە بالیفێکی نەرم دابۆوە. بە نابەدڵی سڵاوی لێ ئەستاندمەوە و فەرمووی لێ کردم. عەلی خان و یوسف بەگ نەیاندەزانی کوردم. ئەوان بە سرتە قسەیان لەگەڵ یەک دەکرد. بەگ و شێخ و مەڕداریش لە دەوری ئێمە چۆک بە چۆک دانیشتبوون. زۆرم پێ خۆش بوو کە لێیان نەبان بووم و پێیان وابوو کەسێکی بیانیم و کورد نیم. یوسف بەگ کاتێک زانی لە ئێرەوانەوە هاتووم، دەستی کرد بە پێداهەڵگوتنی سیستمی سۆڤیەتی. بە تانوپۆیدا دەهاتەوە و لێی نەدەبڕیەوە. ئەوجار لە لامێردان خوان ڕاخرا و چێشت دانرا. یوسف بەگ ئاوا جڵەوی قسانی گرتە دەست. ئەوە نان و چێشتەکەمانە. ئێمە گەلێکی بابەدەست و بەلەنگازین. لە ڕابردوودا تورک و ڕووس دەیانچەوساندینەوە، بەڵام ئێستاکە لە سای سەری حکوومەتی جڤاتەکاندا ژیانمان خراپ نییە و پارێزراوین. دوای ئەم هەموو لامەلامە و تەشی لەبەر ڕستنە، دەنگی نزم کردەوە و خێسەیەکی ئەمشان و ئەوشانی کرد. گوێدێرانیش سەری سەلماندنیان بۆ ڕادەوەشاند و بۆیان لە ئەستۆی خۆ دەدا. ئەو هەروەها گوتی، لە سیستمی جڤاتی زۆر ڕازین. نە قەیسەرمان دەوێ و نە دەستەڵاتی سەربەخۆی کوردی. ئێمە هەوارنشین و دەوارنشینین. تەنانەت ئەوەی قسەی پێ دەکەین زمانی خۆمان نییە. خۆم لێ شلوێ نەکرد و گوتم، چما کوردەکان زمانی خۆیان نییە؟ وڵامی داوە، نا وەڵڵا، ئێمە چ زمانێکمان هەیە بابم؟ ئەوە لێرە بە ڕووسی قسە دەکەین و کوردانی ناوچەی ئابارانێش بە زمانی ئەرمەنی دەدوێن. لای شێوان مێگەلێکی زۆر کە ڕەنگبێ هەزار سەر بووبا بە پێش تاوڵەکانی یوسف بەگیدا هاتن و لە سەر ماڵان حەوشە دران. دە 12 شوانی جل دڕاویش وەنێویان کەوتبوون و لەوێ دەهاتن و دەچوون. لەو دەمەدا خۆم بە خۆم دەگوت ئە ئەوانە تووشی ئەو حاڵ و باڵەیان کردووین. پاشان ئیزنم لێ خواستن و ڕاستەڕێ گەڕامەوە خێوەتەکەی گەلۆ کە لەوێ بێ پەڕوباڵانی کورد چاوەڕوانمان بوو. لەو شەوەدا و لە نێو بەردەڵانی بەرماڵانی هۆبە یەکەمین کۆبوونەوەی کوردانی ناوچەی ئەلەگەزێ پێک هات. کۆچەرەکان قروقپ چاویان لە زاری من بوو و گوێیان لە قسەکانم ڕاگرتبوو بۆ ئەوەی داخوا بزانن لەسەر جڤاتەکان چی دەڵێم و چی ناڵێم. لەوێ گوتم، لێنین دەیهەویست نەتەوەی کورد بە ئازادی بگا و لە خۆشیدا بژی و لە چنگ دەوڵەمەندان ڕزگاری بێ. دوای شەوکۆڕەکە کوردەکان بە بێ دەنگی بڵاوەیان کرد و ڕۆیشتن تا سبەینێ قسەکانم بە گوێی خەڵکی تر بگەیەنم. یەکەمین کۆبوونەوەمان ئاوا بە پەنامەچی بەڕێوە چوو. بەڵام دوای گەڕانەوەمان هەڕەمەی خەڵکی دەشتەکی و کۆچەری لە دێهات و دەوارانەوە. وەکوو سێڵاو گلێر بوونەوە و دەستیان کرد بە قسە و دروشمان. عەڕەبی شوان، عەڕەبێ شەمۆ، لێنین خۆی شەمۆی ناردووە تا ئێمە لە ژێردەستی، پەرێشانی، نەزانی و زۆرداری ڕزگار بکا. ڕاهاتوویی و ڕەوشتی چەندین ساڵەی خەڵکی ئازاردیتوو و بارگرانی کورد فێری سەبر و پشوودرێژی کردبوو. ئەوان بە جۆرێک ئاملا بوون کە بە ترس و لەرز و بە بێدەنگی گازندەیان لەم بارودۆخە دەکرد. ئەگەرچی بەر لە گەڕانەوەی من لە هەندێ شوێن جڤاتی گوند دامەزرابوو، بەڵام بەداخەوە دزەیان تێدا کردبوون و لاڕێ کرابوون. خەلیلی هاوڕێم سەرۆکی یەکێ لەو جڤاتانە بوو. من گوندەکەی ئەوانم کردە بنکەیەک بۆ بەرەنگاری و بەرگری لە بەرامبەر بەگ و شێخاندا. هەروەها لەوێڕا ڕێکخستن و پەروەردەی لاوانی کوردمان دەست پێ کرد. دوای ئەوەی لە ئەرک و کارەکانم بوومەوە، هەنگاوی خۆم توند کرد و یەکسەر بەرەو شاری تفلیسێ چووم. کاتێک گەیشتمێ، خوشکم چی بەسەریان هاتبوو ئاوا بۆ گێڕامەوە. دوای ڕۆیشتنی تۆ ڕۆژ نەبوو تاشناک لەسەرمان نەبن، پەتپەتێنمان پێ نەکەن و باوکم ئەشکەنجە نەدەن بۆ ئەوەی بتێنێتەوە. بۆیە ئەو بە ناچاری زێدی خۆی جێهێشت و بەرەو ناوچەی ئەلەکساندرۆپۆلێ کۆچی کرد. دوابەدوای باوکم خەڵکێکی زۆر بەرەو ئەو مەڵبەندە باریان کرد. لە ئەلەکساندەراپۆلیش تاشناک تۆوی ڕق و دووبەرەکیان لەنێو خەڵکیدا دەچاند. فەرماندەکان ئەو جۆرەی ویستبایان هەڵسوکەوتیان لەگەڵ خەڵکی دەکرد. جارێکی پیاوی بەردەستی تاشناکان باوکمیان لەگەڵ خۆیان برد. هەر ئەو ڕۆی نەبوو کە نەگەڕایەوە. پاش چەند ڕۆژان جەندەکیان لە قەراغ گوندێک دۆزییەوە. ماوەیەک دوای ئەو کارەساتە دایک و خوشکم بۆ جیاکردنێ دەچنە شاخی. لەوێ دایکم لە برسان پێ ڕادێ. ئا بەم جۆرە بوو کە من و دایکم و باوکم دیدار ئاخر بووین. پاش ئەوانە چوومەوە سەر کارەکەم و لە مەودای ساڵێکدا دەستەیەکی بەهێزم لە هەژاران پێکهێنا. ساڵی 1925 تەخت و بەختی دەرەبەگان وەرگەڕا. خەڵکیش ئیتر نەیاندەهێشت ئەوان بێنە نێو جڤاتەکان و بە هیچ جۆرێ دەسەریانەوە نەدەچوون. لە ئاکامی ڕقەبەرییەکی وەهادا بوو کە شەڕێکی زۆر لە نێوانماندا هاتە ئاراوە. ئەوان خەڵکیان لێ تیژ دەکردین. لەو بەریشەوە شێخان دەیانداینە بەر نەعلەتی خودای و ئێمەیان وەک کەسانێکی لە دین وەرگەڕاو دوژمنی گەل و بیروباوەڕی باپیران و هێما پیرۆزەکان دەناساند. شێخ و دەرەبەگ بۆ پاراستنی ماڵ و دەسەڵاتی خۆیان و بۆ نەزان هێشتنەوە و دواخستنی زەحمەتکێشانی کورد هەرچی لە دەستیان هاتبایە دەیانکرد. ئەوان بە تەمای بەتڵاندنمان بوون، بەڵام ئێمە بە بێ لغاو ئاومان دەخواردەوە و بێ ئەوەی پەکمان بە کەس بکەوێ یاخۆ دەربایستی کەسێ بین ڕەوتی خۆمان خاو نەدەکردەوە. ساڵی 1925 لە نێو هەموو خێڵە ساتاندا جڤات پێک هات و بەم جۆرە زۆرداری و نادادپەروەری بەگ و شێخانمان بنەبڕ کرد. کۆتایی بەشی نۆ. شوانی کورد بەشی دە چیڕۆکی کوردانی ئەلەگەز ترسی دەرەبەگەکانی ئەلەگەز ئەلەگەز چیایەکی بێند و بڵیندە کە لە لای سەردار ئابادەوە هەتا کلکەی دۆڵی میسخانێ پەلی ڕاکیشاوە. ڕەوەند دەچنە هەردەبانی ئەلەگەزێ و لەوێ مەڕەکانیان تەڕ دەکەنەوە. لوتکەی بەرزی ئەم کێوە دەڕوانێتە شارەکانی ئاباران، مەلاگۆکچە، ئالین و ئاشتاراک لە وڵاتی ئەرمەنێ. لەوێ هەور و هەڵم بە تەختایی ئاسمانی شین و بێ بڕانەوەدا دەنووسێن و چەشنی شەپۆلی زەریای کەپچڕێن بەسەر یەکدا دەکەونەوە و تێک دەئاڵقێن. ئەلەگەز دەڵێی ئاڵایەکە و هەڵکرا و بە بان دەشتە پڕپیتەکەی ئێرەوانەدا دەشەکێتەوە. لە ڕۆژانی تینداری هاوین و لە چەق و تەقی چەرمەسەریدا سەپان دەستیان دەکەنە سێبەر بۆ چاوی ڕۆچوو ڕوخساری تاوەگازیان و دەڕواننە سەری سپی و ترۆپکی بەفرینی ئەو هەردە. کوردی قامکی ڕاداشتە پۆپکەی ئەلەگەزێ و بە هاوڕێکەی دەگوت، گەزۆ، هەوای بەفرەسەران هۆوا ئەو شوێنەی پارەکانە مەڕمان تێدەکرد، بڵێی ئێستا چەندە فێنک و خۆش بێ. گەزۆ وەڵامی داوە، وایە بەکۆ، ڕاستە ئەوێ خۆشە، بەڵام بێتو بمانزانیبایە بەگ و شێخ ئاوا هەڵمان دەخەڵەتێنن، پێم وانییە قەت چووباینە بەر مەڕوماڵاتیان. بڕوانە، پێنج ساڵی خشت بە حەڵاڵی و زوڵاڵی بە خۆم و بە ژن و منداڵمەوە مەڕی عەگید بەگ و مەجید بەگیمان بەخێو کرد. کەچی ئاخرییەکەی کردیانە سەرچەوتی، نە بەراتیان دامێ و نە خەڵات. سەرباقی هەمووی ئەوانەش دەریان کردم. بۆ گلەییان خۆم لە ماڵە گەورەی ئەوان هاویشت، کەچی ئەویش لە جیاتی تێهەڵێنانەوەی. ئاخ و ئۆخی لێ بڕیم. ئاخر بە قسەی خۆی سکاڵام لە دەرەبەگان کردبوو. کاتێ ڕشتەی قسەکانی گەزۆی پچڕا، بەکۆ بە دەم هەڵکێشانی هەناسەیەکی ساردەوە گوتی، ئاخ خوایە گیان، ها ئەوانت دەوڵەمەند کردووە، هەژاریشت کردووەتە کراسێک و بە بەژن و باڵای ئێمەت بڕیوە. گەزە و بەکۆ بە جووت مات بوون. دەستیان لەسەر دەسکی خەنجەری بەرپشتیەندان ڕۆنابوو و لە ڕقان توند دەیانگوشی. ئاسمان بەرەو پیری زەوی دەهات و دەتگوت بەتەما دەستەملانی بێ. خۆریش وا کاڵ هەڵگەڕابوو کە وات دەزانی ئێستا نا ئێستا دەتوێتەوە. گەزە و بەکۆ دوای ئەوەی لە کارێ بوونەوە بەرەو ماڵێ گەڕانەوە. پارەیان وەرگرتبوو، بە سەر و دڵێکی خۆشەوە هەنگاویان دەنایەوە. گەیشبوونە نزیک داوێنی چیاکە، زریان لە بەرزاخی ئەلەگەزەوە دەیئەنگاوتن، ئەوانیش بەرۆکیان کردبۆوە. شاد و دڵخۆش بە دەم باروەشەی باوە ڕێگەیان دەپێوا و بۆنی خۆشی گوڵ و ژیایان تێکەڵ بە خوێن و گۆشتیان دەکرد. کاتێک گەزە و بەکۆ گەیشتنەوە گوندەکەیان، شەمیران، ڕۆژ ئاوا ببوو، مەڕ و گاڕانیش دەهاتنەوە نێو ئاوایی. لەسەر مێرگێکی بەر ماڵان نزیکەی 200 کەسێک کۆ ببوونەوە. گەزۆ و بەکۆ ترسیان ڕێ نیشت و دڵیان کەوتە لەرزین. بەکۆ گوتی، دەرە بەگ ڕقیان لێمانە و بێتوو تێکهەڵەنگوێین، تووشی بازدانێ دەبین. گەزۆش گوتی، وا چاکە هەست ڕاگرین تا وڵات تاریک دادێ. ئەو دەم بە لایەکەی دیدا دەچینەوە نێو ماڵان. هەردوو بێدەنگ بوون و موویان لێ نەدەبزووت. پاشان بۆ ئەوەی سەرەتاتکێیەکی بکەن و بزانن چ باسە، بە ماتەماتە بە نێو تاریکیدا خۆیان گەیاندە نزیک حەشیمەتێ. لەوێ گۆشت و قاورمە پڕ بە سێڵێکی مەفرەق لەسەر کوچکاورێ وەک دندووکی کەوێی لێ هاتبوو. ئاگرەکەش تا دەهات بڵێسەی دەستاند و هەڵدەکشا و لار دەبۆوە. ئاغا بە خۆی و دارودەستەکەی لەسەر دۆشەگ و باڵنجی نەرم و لە پەنا ئاورێ پاڵیان دابۆوە. دەوڵەمەندەکانیش لە تەنیشتیان هەڵتروشکابوون. بە دیار ئەوانەوە ڕیزێک گزیر و نۆکەر کە خۆیان لە خەنجەر و شمشێر و دەمانچە و چەکدا خنکاندبوو، ڕاستەوپێ وێستابوون. بڕێک ئەوبەرتریش خەڵکی گوند هێس و دەستە و نەزەر کروشمەیان کردبوو. لەو کاتەدا دەرەبەگێک لە جێی خۆی هەستا. جوان چاوی بە وڵاتی داگێڕا و بەم جۆرە ملی لە قسان نا. تا ئەو کۆمەنیستە پیسە نەهاتبوو دنیا وەک ماستی مەی وابوو. بۆ خۆمان کاری خۆمان دەکرد، گەورە و چکۆلەیی هەبوو. بەڵام لەوەتا ئەو کابرایە بۆتە کارگ و لە نێوماندا هەڵتۆقیوە، ڕایەڵ و پۆمان لێ تێکچووە. ئەوجار پاکارێک بە ناوی شەمۆیە ئۆسۆ هەستا و هاتە نێو قسان. ئەو هەتیوە لاپرەسەنە بە بیانووی ئەوەی ماڵ و داهاتم زۆرە لە کوێخایەتی خستوومی. کابرای دەرەبەگ لەو جێیەی قسەکانی بڕابوو دەستی پێ کردەوە. زۆرن ئەو ڕەش و ڕووتانەی لە قسەی دەرناچن. ئەوان بارچەوتیان کردووە و ڕێ و ڕەوشتی خێڵ و بن و بنەچەیان کردووەتە پووشی بەڕۆژێ. هیچ دوور نەڕوانین، هەتیوی شوانەکەمان چاو لێ کەن، ئەو کە جاران ڕووی خۆی لە محێ هەڵداویشت بۆ ئەوەی بە شوان ڕایگرێ و لە برسان نەمرێ، ئێستا قسەی زەلام زەلام دەکا و فێری بناشت و گلەییان بووە. دەڵێ گزیان لێ کردووم و بەراتیان تاو نەداومێ. ئەو شتانە لە کوێوە دێت؟ سوور سوور دەزانم ئەو هەتیوە سەرەسۆدرەیە ماکەی کێشەکانە و خەڵکەکەی تلاساندووە. گڤەی بای جارناجارەکی پەردەی کڕی کۆڕەکەی دەپچڕاند. بۆنی گۆشتی برژاویش بە نێو خەڵکی بەژمەینەتی بەرەوەدا دەگەڕا. شێخی گەورە هەستایە سەر پێ و بەم جۆرە دەمی لێ پان کردەوە. دەزانن بۆچی یوسف بەگ و جانگیر بەگ و عەگید بەگ ئێوەیان لێرە کۆ کردووەتەوە؟ ئەوان ئەو بەزم و ڕەزمەیان ساز داوە تا لێرە پیاوخاسانی خێڵ خۆش ڕابوێرن. ئەوەش بزانن کە ئێوە خزمەتکارانی خوا و ئایینن. لەو دەمەدا کە ئارەقیان بە نێو گوندییەکاندا دەگێڕا، شەمۆیە ئۆسۆ دەنگی هەڵێنا، بە خۆشی بەگی من! ئەوەی ڕاستی بێ، نۆکەر و پاکاری چەشنی ئۆسۆ ماڵی هەژارانیان کاول و زراوی خەڵکیان تۆقاندبوو. ئەوان کە هیچ، بەگ دوێنێ خۆی چووە بۆ پووڕدانی هۆزەکانی ڕۆژهەڵاتێ کە لە سەردەمی تاشناکاندا لە دژی ئەوان ڕاپەڕیبوون. شەمۆیە ئۆسۆ لێی نەدەبڕیەوە و بەردەوام بوو لە توڕڕەهاتان. سەرۆکی هۆزی ڕۆژهەڵات زۆری پێخۆشە لەگەڵ ئێمە کەوێ و ببێتە یارمەتیدەرمان، بەڵام ئەو بۆرە کۆمەنیستانە ناهێڵن. یوسف بەگیش لەو لاوە هاتە دوو وتی، خزمەتکارانی من، خێڵە ئەمەگناسەکەم، ئێوە دەزانن کە حەوت پشتی من مەزنی عەشیرەتکەتان بووە، بەڵام خوا هەڵناگرێ هەمیشە ملتان لە مووی باریکتر بووە و بە پێ ڕێوشوێنی خێڵ هەڵسوکەوتتان کردووە. ماڵی یوسف بەگی پیرۆزە، نانەکەشی مەتفەرکە و لە نەخۆشی و نەگبەتی دەتانپارێزێ و مەڕ و ماڵاتەکانیشتان لە زەرەر و زیان دوور دەخاتەوە. بەڵام هەنووکە بیرۆکەیەک هاتووەتە سەر زاران کە لە خودا و ئایین بێبەرییە. بە قسەی وان بێ نابێ کەس دەوڵەمەند بێ و هەموو دەبێ لە برسان بمرن. ئەو لەسەر قسەکانی خۆی ڕۆیشت. ئەگەر بەو جۆرەی دەیڵێن وابێ، ئەدی ئەودەم نەدارەکان چلۆن بەڕێ دەچن؟ ئەوەتا کەلەش و زۆر کەسی وەک وی ئەگەر کاریان بۆ دەوڵەمەندێکی وەک خودۆی نەکردبایە لە کوێ پارویەکیان نان وەچەنگ دەکەوت؟ نا، ئەو سیستمە بە کەڵک و کاری ئێمەی کۆچەری و خێڵەکی نایە. هەرچۆنێک بێ، بە پشتیوانی خودای لەمڕۆ بەدواوە جانگیر بەگی کوڕم لە جێگەی من جێگیر دەبێ و بەسەر کارەکانتان ڕادەگا. ئێمە چەلان بە خۆشی کارەکانمان ڕادەپەڕاند و کەسیش لە ڕێی ڕاست لاڕێ نەدەبوو، بەڵام ئەلحەن نازانین ئەو شتە چۆن و لە کوێوە هاتووە. بڕواننە مستۆی کوڕی شوانەکەی پێشوومان، ئەوە ڕاست و چەپ بێڕێزی بە ئایین و بنەماڵە و نەتەوەکەی دەکا. هەتیو ژنێکی ڕووسی هێناوە، لە دین وەرگەڕاوە و بۆتە کۆمۆنیستێکی خوانەناس. تەنانەت سمێڵانیشی تاشیە و لەگەڵ کافران مووی لێ نادا. ئەمانە هەر هیچ نین لە چاو ئەوەی چووە و لە نێو شوان و گاواناندا دزەی کردووە و خەریکە لە خشتەیان دەبا. ئەوانیش پێڕەو ئاوەی دەخەن وا بۆی ڕشتوون و وێڕای وی دەست دەکەنە دژوێن و جوێنان بە ئایین و لە ڕێکخراوەی لاوانی کۆمۆنیستدا خەریکی ناونووسینن. شوانەکەی مەجید بەگیش هەڵیدایە یەک مانگی خشتە ئەو کابرایە دەورەم دەدا. یوسف بەگ گوتی، دەزانم شتێکی ناجسنە. ئەو جۆرەی بیستوومە ئێستا دەیهەوێ چەکمان بکا. نازانم چی لێمان دەوێ و بە دووی چیدایە. تەنانەت ئێمەی لە مافی خۆمان بۆ بەشداری لە هەڵبژاردن حەڕماندووە و ئێستاش تەمایەتی بە زۆر و زۆردارەکێ چەکی باوانمان لە دەست دەربهێنێ. گەلی مسکێنە ڕاستڕەوشتەکان، بە هەر جڕ و جۆڕێک دەبێ خۆتان لە دەست مستۆ ڕزگار بکەن. لە خوای بەزیاد بێ بەگ ڕەشماڵ و ماڵ و سامانێکی زۆری هەیە. بە مەرجێک لینجی ئەو کابرایە لە عەرزی ببڕن و ونجڕ ونجڕی کەن، بە وردەماڵ و ڕەشەماڵان خەریتان دەکا. دەسادەی ناوی خوای لێ بێنن و لەسەر شەڕەف و پاکژی گەلی کورد نەهێڵن نانی زیندوان بخوا. بە دوای ئەم قسانەدا بەگ و بەگزادە و شێخ و شێخزادە لە جێگەی خۆیان هەستان و دیاریان بە نێو گزیر و باجگر و پاکار و پێشخانی خۆیان و هەروەها لە نێو خەڵکی ئاسایی خێڵدا تەخشان و پەخشان کردەوە. لە نێو خەڵکەکەدا عەدێ هەوەڵین کەس بوو کە دەستی گێڕانەوە. ئەو ڕەنجبەرێکی هۆزی زورکی بوو. هەر کە دیتیان عەدێ دیاریان لێ وەرناگرێ، ئاغا و نۆکەر بۆ ئەوەی چاوترسێنی بکەن، وێگڕا تێ ڕاخوڕین. زۆڵە زێرگن! ئەوە وات لێ هاتووە بێڕێزیمان پێ دەکەی؟ بیژوو! عەدێ خۆی لێ لادان و ڕۆیشتە نێو ئەو خەڵکە بێبەشەی وا وەک مەڕ لێی هاڵابوون. هیچ هەڕەشە و گوڕەشەیەک عەدەی نەترساند. ئاخر ئەو ئێستا ئەندامی جڤاتان بوو. بەر لەوانەش ئاگاداری قسەی نوێنەری حکوومەت بوو و جوان دەیزانی تێکۆشەران بە زووی لێیان وەشاخی دەکەون و خوێنمژان و زۆرداران بە ئیزا و سزای ڕەوایان دەگەیەنن. هاوکات لەگەڵ کو ئەم شتە ڕوویدا، دەوڵەمەند و سەرۆک هۆز سوێندیان خوارد کە لە گرەو دوا تا دوایین سات یەکدی بەرنەدەن و ئاوڕێکی ئەم گوندیانە ببنەوە. خەڵکەکەش خۆیان کشاندبۆوە و مات لێیان دەڕوانین. لەو دەمەدا پیر هەباس وەنێویان کەوت و گوتی، حەوت ساڵان کوێخا بووم و قەت خودام لە بیر نەکرد، بەڵام ئەم کافرانە سەری ئێوەیان وەک بەرخی ساوا لە بن سەوەتەی ناوە و تەفرەتان دەدەن. خەڵک لێی وەجواب هاتن. هیچ نەبووە، کوا چی بووە و چ قەوماوە؟ کێ تەفرە دراوە؟ پیر هەباس گوتی، بەڵێ، ئێستا دەبوایە تاژانجی ژاندرمەو لەسەر بێ. دەسەڵاتم هەبوایە هەمووتانم سەرشۆڕ دەکرد. نەخوازە بێن و ببنە گوێ لە مستی کەسێکی وەک مستۆی. مەجید بەگیش لەبەر خۆیە کردیە ورتە ورت و گوتی، براینا، باوەڕ مەکەن کە حکوومەتی بولشیویکەکان زۆر بخایەنێ. دوور نییە کە دەڕووخێن و دێنەوە بن زەبری قامچییەکانی ئێمە و ئەو دەم پێیان دەڵێین چەندی بە چەندی. بەگ ئەوەندەی بادە فڕ کردبوو کە مەست و مەستوور خۆی لە گەز دابوو، دەستی کردبوو بە وڕێنان. مەجید بەگ کە لە دەستێکی دا دەفری شەڕاب و لەوی تری دا پیاڵەیەک خۆی دەنواند، هەستا و ڕووی لە خەڵکی کرد بۆ ئەوەی شەڕابیان بۆ تێکا. بە پێی نەریت هەر چەند جارێک بەگ بۆ خۆی میوانداری کردبا و شەڕابی گێڕابا. دەبوایە دەستیان نەگێڕابایەوە. مەجید بەگ هاتەوە لای عەدێ و پیاڵەیەکی لە سەر لێوی دانا و پێی گوت، ڕۆڵە گیان، ئەو کاتەی وا ئەفسەری تاشناکان بووم ئەتۆ لە زگی دایکت دانەبووی. کەچی ئێستا مۆڕەم لێ دەکەی؟ گۆڵەک کەر! دەڵێم وەریگرە و وەیخۆوە. عەدێ گوتی، بۆم ناخورێتەوە، نەخۆشم و نەوبەتێم گرتووە. مەجید بەگ بە دەم تۆپ و تەشەرەوە بە سەریدا گوڕان. سەرداری مەزن، مەگەر نازانی شەراب دەرمانی لەرز و تایە؟ سەر لە نوێ پیاڵەکەی بردەوە بەر دەمی عەدێ، بەڵام نە عەدێ و نە ئەوانی تر دەمیان لێ نەدا. خەڵکەکە بە لاساییکردنەوە لەو هەڵوێستەی عەدێ پیاڵەی بەگیان وەرنەگرت و بەم کارەیان بە ئاشکرا شێخ و ئاغا و کوێخایان نەخوێندەوە. گۆشت و نان و شەڕاب تا بەیانی لەسەر مێزەکان بوون و کەس تامی نەکردن. تاشناچێک لە نێوان یوسف و جانگیر بەگیدا دانیشتبوو ئاوی گوێچکەی دەدانەوە. ئەوانیش پاش ئەوەی جریوە و قریوەیەکیان لەگەڵ دەکرد بۆ قسان دەگەڕانەوە نێو خەڵکی. خواردنی شێو تەواو بوو. چەند کەسێکی سەرخۆش لێی وەرکەوتبوون و پڕخەیان ڕۆژە ڕێیەک دەڕۆیشت. شێخ و دەوڵەمەند و گزیر پاڵیان وێکدابوو بەسەرهاتی ئازایەتی و پیاوەتی خۆیان و تاڵان و بڕی خەڵکیان لە سەر دەمی دەسەڵاتی تاشناک بۆ یەکتر دەگێڕایەوە. لەو ساتەدا کابرای تاشناک کە کوردییەکی پاراوی دەزانی هەستایە سەر پێ. بەر لەوەی دەست بکا بە قسان ئەو شتانەی وا مستۆ دەربارەی بەگ و بەگزادان نووسیبوونی خوێندییەوە و پاشان ئاوای درێژە دا. ئێوە باش دەزانن ئەو سیستمە چۆنە. ئەوان خەڵکی دێهاتیان ماڵوێران کردووە و دەیانهەوێ گشتیان ببنە پاڵە و پارسەک. جگە لەوە هاتوون کەسێکی وەک مستۆی خواستۆخیان قووت و قنج کردووەتەوە و گەرەکیانە وەک سەرۆک بەسەر ئێوەیدا ببڕن. بەڕاستی ئەو مستۆیە کێیە وا ئێستا پەل لە هەوران دەکوتێ؟ کەس نەزانێ خۆ ئێوە دەزانن وا لەوەتی هەن خۆی و باوکی شوان و لەتە چن و بەرماوخۆری بەر دەرک و پاشخانەی تورک و ملوکی ئەرمەنی و کوردان بوون. لە گوێدرێژێکیش زیاتر وڵاخیان نەبووە سواری بن. کابرای تاشناک ئاماژەی بە پیرێکی سمێڵ بابڕ کرد و درێژەی بە قسەکانی دا. مستۆ شوانی هۆ کابرایە بووە. کەس نەزانێ خۆ ئەو دەزانێ چ پیاوێک بووە. کەچی ئێستا بەر بۆتە گیانمان و وەپێش هەتیومە تیوان دەکەوێ و لە دژی بەگ و شێخان تینیان دەدا. ئەوانی بە شاری فێر کردووە و لەوێ ئەم شتانەی وا لە مێشکیان پەستاوتووە دەرخواردی لاوانی ئێمەیان دەداتەوە. جا ئەگەر دەوهەوێ لەوە زیاتر ماڵ کاول نەبن دەبێ پشتی بەگی خۆتان بگرن و شەڕی مستۆ و دەست و پاستەکەی بکەن. لە ناکاو زرمەی سمی ئەسپان هات. سەگ لوور و سەگ وەڕ وڵاتی داگرت. کابرای تاشناک دەنگ و دووی لە خۆ بڕی. لەو ئان و ساتەدا دەنگێکی بۆڕ و مێرانە لە دەرەوەڕا هاتە بەر گوێیان. بەرپرسی جڤاتی گوند لە کوێیە؟ شوێنێک بۆ پۆلیسان دابین کەن. غەڵبەغەڵب و گاڵەگاڵ کەوتە نێو خەڵکی و هەر کەسە و سەری خۆی هەڵگرت و یەکڕاست بەرەو ماڵە خۆی بۆوە. تاشناکی خوێڕیش کە تەواوی ئاوایی لێ ببووە کونە مشکێک، لە ترسان خۆی لە نێو کۆخە سەگان ڕاکردبوو. بێت و زوو هەڵنەهاتبایە و خۆی لە ماڵە مەجید بەگ نەهاویشتبایە، سەگ و توڵە هەڵدڕ هەڵدڕیان دەکرد. بچوک و بەردەست خۆ بە خۆ قسە دەکەن. گەزۆ بە کۆ لە جێی خۆیان حەبەسابوون. ئەوان چاک دەیانزانی کە لەو دەشتە و لە نێو ئەو گوندە ئەرمەنی نیشینانەی هاوینان کاریان لێ دەکردن سێبەری هیچ بەگێک نەماوە. بەڵام لێرە و لە دێهاتی کوردان ئێستاش وەکوو پێشوو دەرەبەگ چەکدارن و بە خواستی خۆیان حکوومەت بەسەر خەڵکی کورددا دەکەن. گەزۆ بە کۆ سەرێکی باش مت بوون و بۆ ئەم گرێ و گرفتانە ڕامان. شەوانی پایز بەرەو بڕانەوە دەچوون. شنەبایەک دەهات و ئەستێرەکان لە نێو ئاسمانی شینا بزر دەبوون. بەکۆ وەنەس دەیبردەوە و خەریک بوو چاوی لە بیرەخەوێ وەڕۆچێ. گەزۆ لە جێی خۆی ڕابوو. چووە ژووری سەری، ڕایتڵەکاند و گوتی، هەستە بابم هەستە مەنوو. وەرە بڕۆینەوە ماڵێ، لێرە نەماون. بەیانی دەبێ چاومان بە عەدێ بکەوێ بۆ ئەوەی بیرێک لە کارەکانمان بکەینەوە. بەکۆ چاوی هەڵێنا و گوتی، باشە باشە تۆش. ئەرێ دەزانی عەدێ زۆر کوڕێکی چاکە؟ دەبێ لەگەڵ عەدێ و ئەوانی تر بکەوینە چالاکی و مەڵبەندی خۆمان دامەزرێنین. پێویستە ئێمەش وەک خەڵکی ئەرمەنی بکەین. ئەوە دەڵێی چی؟ خۆت شێت کردووە. مەڵبەندی چی و شتی چی؟ ئەتوو شێت بووی؟ ئەوان کۆمۆنیستن، بەڵام ئێمە کۆمۆنیست و مۆمۆنیست نین. مەگەر لە کۆبوونەوەی چالاکاندا گوێت لە ڕەشۆی نەبوو؟ دەیگوت کاتێک چەند کەس وێکڕا چالاکی نەتەوەیی بکەن دەبنە خاوەنی مەڵبەند. بەکۆ برۆی لێ تێگنا و گوتی، وایە، ئەتۆ ڕاست دەکەی و ئەمن درۆ. سەگ و تڵە بەو شوێنەی کۆڕی لێ گیرابوو وەرببوون. کاتێک گەزۆ بەکۆیان بینی، دەورەیان دان. بەڵام هەردووک لە جێی خۆیان هەستان. چخەیان کردنێ و سەگەلیان تاراندن. ئەوجار یەکەوڕێ بەرەو ماڵێ چوونەوە. ئەوێ شەوێ خەو لە چاوانی عەلێ تۆرابوو و لەنێو جێگەدا هەر گینگڵی دەدا. بەردەوام قسەی بەگ و شێخ بە مێشکیدا دەهاتن و دەچوون، کە دەتگوت کوچکن و لەسەری دەدرێن. توتن و پەڕەکەی هەڵبەست و جگەرەیەکی داگیرساند. پاشان تەماشایەکی ماڵ و منداڵە خەوتووەکەی کرد کە ڕوخساریان لە ژێر شۆقی شەمچەکەدا بە ژاکاوی دەردەکەوت. مانگی چواردەش دەتگوت مەجوعمەیەکی گەورەی مسە و لە دەلاقەی ماڵەوە لێیان دەڕوانێ. لەو ساتەدا بوو کە عەدێ بە مێشکیدا هات سبەینێ بڕواتە لای ملیسان و هەموو شتێکی بۆ وەگێڕێ. پاش خاوپڵاوێکی زۆر مژۆڵی لەسەر یەک دانا و لە غوڕابی خەوێ ڕاچوو. بەیانی لەگەڵ کو خێزانی ماڵاتی دەردەکردن بە بۆڕەبۆڕی گوێلکان ڕابۆوە. ڕۆژێکی مات و دڵگیر بوو. ئەگەرچی شەبەقی ڕۆژ لە شووشەی ماڵانی دابوو، بەڵام خەڵکی گوند کە دوێ شەو لە میوانەی ئاغاکان گەڕابوونەوە، لە خەوا مابوونەوە. ئەوێ ڕۆژێ سەرهۆ بە فەرمانی خێڵ بەرەو ژووری دا و خەڵکەکەش بە هەڵەداوان وەخۆ کەوتن. تاوڵ و دەستەنوێن و فەڕش و لبادیان دەپێچاوە. ئەستوندەک و دارچیغ و دیرەگیان لێک گرێ دەدان، پەتک و گوریسیشیان هەڵدەوێزنین. بە پێچەوانە گەزۆ و بەکۆ زۆر بە کاوەخۆ بوون و هیچ پەلەپەل و هەلەهەلێکیان نەبوو. ئاخر ئەوان بارگەچی و پاشماڵەیەکی بێ دەوڵەت و داهات بوون و تەنیا یاریدەی خێوی مەڕیان دەدا بۆ هەواری. لەو دەمەدا کە بەکۆ لە بەر ماڵی خۆی دانیشتبوو، عەدێ هاتە لای. سڵاوی کرد و گوتی، ڕۆژ باش بەکۆ، ئەوە کەنجی هاتوویەوە؟ دوێنێ بوو هاتمەوە. پار هاوینت لەو دەشت و چیا چۆن ڕابوارد؟ خۆ نەخۆش نەکەوتی؟ نا وەڵا نەخۆش نەکەوتم، بەڵام گەرما بڕستی بۆ نەهێشتین. ئەدی مستۆت دیوە، نازانی کەنجێ دێ؟ نا، جا چۆن بیبینم؟ ئێمە هەر لە دەشت و چیایە داین و قەت ڕەنجی شاری نابینین. لای ئێوە هیچ خەبەر و باسێکی تازە هەیە؟ زۆرم قسە پێیە، بەڵام ئاوا نابێ. دەبێ ڕۆژێک پێکەوە دانیشین و پێتان بڵێم کە چۆن پاڵە و سەپانی ئەرمەنی قسەیان کردووەتە یەک. پاشان ئەوەشی گوت، هاوینە مستۆ چووە بۆ کوێستانێ و لەوێ خەڵکی کۆ کردبۆوە و فێری خۆسازدانی کردبوون. بەڵام دەرەبەگ پێیان زانیبوو و نەیانهێشتبوو کارەکەی سەر بگرێ. ئەوجار بەکۆ ڕووی قسەی لە عەدێ کرد و گوتی، پێم بڵێ بزانم لە کۆبوونەوەی دوێنێدا چ باس بوو؟ عەدێ زۆر بە نیانی وەڵامی داوە، هەر لەبەر ئەوە بوو دەمهەویست مستۆی ببینم. ئینجا چاوێکی لە دەور و پشتی کرد و گوتی، دەمهەوێ پێی بڵێم ئەوە لێرە بەگ و شێخ و پیاوانی دراودار و گیرفانبڕ بە یارمەتی تاشناکان خەریکن بۆی تێدەچێن و بە هەویانە بیکەنە ئاردی نێو دڕکان. چی؟ چی لێ بکەن؟ چۆن؟ گەرەکیانە بە هەموو هۆزەکان لە دەست مستۆی ڕوو بکەنە ئاستانەی میری بۆ ئەوەی دادی خۆیانی لە لا بکەن، بەڵام زۆربەیان لە کوشتن کەمتری پێ ڕەوا نابینن. ئەدی ڕای هاوڕێیانمان لەم بارەوە چییە؟ چی؟ هاوڕێکانمان؟ بەکۆ ئاوا وەڵامی داوە. مەگەر خەڵکی چەوساوە و نەدار لەگەڵ مستۆ نین؟ خۆ ئەوان باش دەزانن بە هاتنی وی بارودۆخیان ڕووی لە باشی کردووە. بۆ جارێکیش بێ بیر بکەوە. لە دێهاتی ئەرمەنیان ئێستاکە باج و خاوە لەسەر خەڵکی کەمداهات لاچووە. بەڵام لێرە ئەم کڵۆڵ و بێداهاتانە دەبێ جگە لە هەوارانە، زەویانەش بە پاکاری پایزەبرا بدەن. ئەوەتا لەوێ چوار ساڵە لە ژێر سای سیستمی بوڵشیویکان جڤات پێکهاتووە، بەڵام لێرە هەر وەک ڕابردوو بازی دەسەڵات لەسەر شانی دەرەبەگان هەڵنیشتووە. تۆزێ ورد بەوە ماڵت ئاوەدان بێ. خۆ درۆت لەگەڵ ناکەم، مەگەر نابینی جانگیر و عەلی خان بەگ سەر لە نێ بوونەوە سەر خێڵ؟ ئەوان خەمی کێیانە؟ بێگومان لە خەمی خۆیان و کڵۆڵکردنی خاکەسارانی خێڵدان. بەڕاستی حکوومەتی جڤاتی تا ئێستاش لە نێو ئێمەدا شوێنی خۆی نەدۆزیوەتەوە. ئەگەرچی سپێدە بوو ئەستێرەی ڕۆژێ هەر شەش دانگی گوندی بەسەر دەکردەوە، بەڵام لە پڕێک تەم و تووشی قورسایی خۆی خستە سەر شانی وڵاتی. وەک ئەوە وابوو شەو لە ڕۆیشتنی خۆی تەریق بووبێتەوە و دیسانەوە گەرەکی بێت وڵات باوێژێتەوە باوەشی تاریکی خۆی. دواجار پەڵە هەورێکی ڕەش بەری خۆری گرت و نیسەی هاویشتە سەر هەموو شوێن و هەموو کەسێ. هەر لە کێو و دێوە بگرە تا دەگەیشتە عەدێ و بەکۆی. بەکۆ ئاخێکی هەڵکێشا. بڕێک ڕۆیشت و لەسەر بەردێک ڕۆنیشت. کاتێ عەدێ لێ نیزیک بۆوە، بەکۆ بە شێنەیی پێی گوت، سەیرکە، لە نێو دێهاتی ئەرمەنیان کە ئێمە کارمان لێ دەکردن، نەیاندەهێشت خان و دەرەبەگ دەست لە کاروباری گوند وەردەن و تەنانەت لە کۆڕ و کۆبوونەواندا ڕێگایان نەبوو. خۆ ئەتۆ خەچەدوور ئاغات لە بیرە. دیتت مڵکەکەیان چۆن لێ ئەستاند و لە نێو سەپاناندا بەشیان کرد؟ بەڵام لێرە بە پێچەوانەی ئەوێ ئاغا و بەگ بە خۆشی ڕادەبوێرن. لەوێ هەموو ڕۆژێ ڕێکخەری کاروباری کرێکاران دەهات و بۆی شی دەکردینەوە کە چلۆن خۆمان لە ژێر دۆخی دەرەبەگێتی ڕزگار بکەین. عەدێ گوتی، کاتێک مستۆ کۆبوونەوەمان بۆ ساز دەکا، هەموو شتێکمان بۆ ڕوون دەکاتەوە و ڕێگەی ئازادیمان پێ نیشان دەدا. بەڵام تاقمێک دەستکیس و سیخوڕ هەرچی گوترا و نەگوتراوە بۆ دەرەبەگانی دەگێڕنەوە. ئێستا حاڵمان ناخۆشە. ئیدی چ شتێکمان نییە بیدەین بەوان. بەڕاستی ئەوەندە چاو لە دەستین کە حکوومەتیش ڕەحمی پێمان دادێ و پیتاکمان لێ ناستێنێ. کەچی بەو حاڵەشەوە ئەگەر باجی یوسف بەگ و عەلی بەگ نەدەی، خێرا شەمۆیە ئۆسۆی باجەوانت بە جەوڵ و خەرارەوە تێبەردەدەن و بە زۆریش بێ هەر لێتی دەستێنن. بەکۆ بڕێ ئەملا و ئەولای کرد و گوتی، گوێ بگرە بزانە دەڵێم چی، دەبێ ئەم شتانە بە مستۆ یان بە سەرۆکی خۆبەخشەکان بڵێین. دەنا دەرەبەگ فەراخی ڕەشی لێ دەبڕن. عەدێ دەستی لە عەرزی قایم کرد و هەستا و گوتی، قەت شتی وا ناکەن و ناوێرن خۆیان تووشی ئەو گۆنگەڵە بکەن. یوسف بەگ بۆ خۆی گوتوویە نایکوژن، چون ئەگەر ئەو کارە بکەین ئەوان بە گوللە تۆڵەی خۆیان دەکەنەوە. لە سەرێنی تاشناکاندا یوسف بەگ لە ئەنجومەنی نیشتیمانیدا نوێنەر بووە و بەشی خۆی سەری لە یاسا و شتی دەردەچێ. ئەو لە سەردەمی دەسەڵاتداری قەیسەریشدا هەموو مانگێ دەچووە لای حاکمی قەفقازێ و لەسەر ناوی ئەوەی کە سەرۆکی هۆزی حەسەنییە گیرفانی خۆی پڕ دەکرد. بەکۆ پرسی، لە کۆتایی شەوێدا چ بڕیارێکیان دا؟ زۆربەیان قسەکەیان کردە یەک و لەسەر ئەوە ساغ بوونەوە لە دژی مستۆی سکاڵا تۆمار بکەن. نا، دەبێ خەڵکەکەی لەوە بگەیەنین کە تاشناک و دەرەبەگ دەیانهەوێ چی بەسەر مستۆی بێنن. دڵنیام ڕەنجبەری گوند ڕقیان لەوانە و لاگیری ئێمە دەبن. بەڵێ، کەوایە دەبێ ئەوان لێک کۆکەینەوە. پاش ئەم قسانە بەکۆ و عەدێ لێک هەڵبڕان و هەر کامیان بەلایەکدا ڕۆیشتن. کۆتایی بەشی دە. شوانی کورد بەشی 11 ژنان دەست دەکەنەوە هەموو شتێک ڕێک و پێک بوو ئەو کەل و پەلانەی کە منداڵ لە ئاقاری گوندێک کۆیان کردبوونەوە لەسەر پشتی گەیاننان نزیک کاژمێر هەشت کاروان وەکو گوریسێکی درێژ و ئەستوور بە نێو شینکەڕێیەکدا وەڕێکەوت. جانگیر بەگی سەرۆک خێڵ قەت بە تەنگ جڤات و شتی لەم جۆرەوە نەبوو و هەر لە سەر نەزم و نیزامی زەمانی زوو دەڕۆیشت. ئەو وەک سەرفەرماندەیەک لە شوێنێکی بەرز لە سەر دوو ڕاستەی ڕکێفی ڕاوەستا. دەستی لێ ڕاوەشاندن و لەوێوە ئیزنی دا قەتاری هەواری بە بنیدا بڕوا. لە گەڵکو هەموو شتێکی سەروبەردی، بە لینگدان بە بەردەم خەڵکەکەیدا تێپەڕی و ئەوانیش بە ڕیز کەوتنە شوێنی. لەو دەمەدا شوانێک مەڕەشەلەیەکی لە کۆڵ کردبوو و لە دوای مێگەلێ دەڕۆیشت. شوانەی شەکەت و شەڵاڵ بە زۆری لاقی لە دوای خۆی دەهات و هەنگاوی هەڵدێنایەوە. مەڕەکە دەستی کرد بە لینگە فڕکێ و دەرپەڕی و بەربۆوە عەرزی. لەگەڵ جانگیر بەگ ئەمەی بینی، ئەسپی زەنگۆ کرد. لە سەر زینێ هەستا و بە هەموو هێز و توانای خۆیەوە بە تاژانگان وەریگەڕایە و نەعرەتەی کێشا بە سەریدا. هەی گۆڵک کەر! ئەوە چۆنت دڵ هات ئەو مەڕە بەستەزمانەی فڕێدەیە عەرزی؟ ها؟ وەڵڵاهی لاقێکی ئەم پەزە ناهێنی، توڵە بە، دەردت لە گیانم. شوانی چارەڕەش کە لە بەر ئێش و ئازاران زیڕەی دەچوو ئاسمانێ گوتی، ئاغا گیان، وەڵڵا، بیللا، تەڵڵا بە ئانقەست بەرم نەداوەتەوە، لە دەستم هەتڵە بوو. لە مێژ بوو بە کۆڵمەوە بوو، منیش ماندوو ببووم. بەگ قسەی شوانەکەی لە دڵی گران هاتبوو، لە باڵ خۆیدا وتوویرەی ئەوەی دەکرد کە نۆکەر نابێ جواب بە جەنگی ئاغای خۆی بکا. بۆیە ئەمجاریش ڕووی جڵەوی تێ کردەوە و لە ڕقان قامچییەکی وای تێ سرەواند کە هەر لەوێ خپ هەڵات. بڕێک گوزەرا و ئینجا شوانەکە هاتەوە هۆش خۆی. کە زانی ئیدی ڕزگار بوونی نییە، پەنای بردە بەر ئەو ژنانەی لەوێ بوون و داوێنی بادان بۆ ئەوەی بیپارێزن. جانگیر بەگ کە لە بان باوی کۆن مابۆوە، دەیزانی ئەگەر تاوانبارێک شانسی هێنابێ و خۆی لە نێو ژنان هاویشتبێ، نابێ دەستی لێ بدرێ. دابەکە وابووە کە لە شەڕ و شۆڕاندا ژنان بەڕیوانیان کردووە و لەچکەی سەریان لە نێوەڕاستی هەردوولا فڕێداوە و لێیان پاڕاونەوە کە لەوە زیاتر نەچنە پێشێ و لێک نەدەن. پاشان هەردووک لای دژبەر بە قسەی ژنەکانیان کردووە و بەم جۆرە ئاو کراوە بە ئاورەکەدا. جانگیر بەگ هەروا لەسەر قسەکانی دەڕۆیشت و لێی نەدەبڕیەوە. بەختت هێنا و خۆت لە نێو ژناندا شاردەوە. دەنا بە خودای دەمزانی چت لێ بکەم، کودەڵە، وڵاخ، کەر! شوێنی هەر کەس لە نێو عێلدا دیار بوو. ژنە دەوڵەمەندەکان خۆیان هەڵدابووە سەر پشتی ئەسپان و بە ناز و فیزەوە لە پێشەوە دەڕۆیشتن. ژنی شوان و خزمەتکارەکانیش منداڵی سەروپێچکەیان لە کۆڵێ نابوو بە دوایاندا. ئەوانەشی وا منداڵەبەر نەبوون باری قورسیان لە شانی دەنان و بە لارە لار و پەلە پڕوزێ هەنگاویان دەناوە. بە دووی ژناندا گای بارکراو، ئەسپ و مانگا و بە شوێن ئەوانیشدا مەڕ و بزن ڕێچکەیان کردبوو. لەوبەرتر کوێخا و شێخی قۆڕدەماغ وێڕای ماڵ و منداڵیان بە قڕە و فڕەوە بە بان ئەسپەکانیانەوە لۆقەلۆقیان بوو. ئەوێ ڕۆژە شەقڵی ڕووناکی وڵاتی تەواوێک داگرتبوو، لەشکری گەرماش بە هەموو هێز و پێزی خۆی گاڵی دەدا. یایزەدینا سەڵیتە 16 ساڵەکەی جانگیربەگی خۆی بە بژ و باڵی ماینیەوە نووساندبوو، لەگەڵ باری نوێن و بانی هاوریشم و زێڕ و زەمبەراندا دەڕۆیشت. خۆی باوەشێن و مێش و مەگەزی لە خۆ دەردەکرد. گەزارەی دەردەکێشا و بەسەر قەرەواشەکانیدا دەیقیژاند. ئەو مەڕەی کەوتبوو هی ماڵە خەزوورانی بوو، ئەویش نەیدەتوانی گوێی لێ نەلەقێنێ. دواجار ڕووی کردە مێردی و گوتی، بۆچی ئەو هەتیوە غەیان و ناپاکەت هەر لەوێ نەتۆپاند؟ ئەوانە دڵەی گورگن و چاویان بڕیوەتە کاروانی وشتران. بە قامچی نەبێ دەستەمۆ نابن. ئەگەر وا نەکەین لێمان وەخۆ دەکەون و بە پێوە دەمانخۆن. لە نێو خێڵەوە قاوەقاو دەهات. لە لایەک قاڕەی مەڕ و بەرخ و هیڕەی بزن و هۆڕەی مانگایان تێکەڵی یەک دەبوو. لە لایەکی ترەوە کچ و مچ و کوڕ و کاژ هەر کەسە و لەبەر خۆیەوە سەربەندێکی پایزەی دەگوتەوە. گەزۆ کە ماوەیەکی زۆر لە دێهاتی ئەرمەنیاندا کاری کردبوو، لەوێشەوە چووبوو بۆ نێو حیزبێ، باش دەیزانی سیستمی جڤاتی چەندە داکۆکیکەری مافی ژار و هەژارانە. بۆیە کاتێک دیتی بەگ لە شوانەی دەدا، نەیدەتوانی هەروا سووک و ئاسان پێ لەسەر ئەم کارەساتە بخشێنێ. هەر لەبەر ئەوە بوو کە داوای لە لێقەوماوانی خێڵ کرد کۆتایی بەو زۆردارییانە بێنن. گەزۆ ڕووی دەمی لە خەڵکەکە کرد. ناسۆری قامچی ئێستاش لەسەر جەستەتان ماوە. دەبێ بزانن ئەو دۆخە چیتر درێژەی نابێ. ئەوڕۆکە نۆرەی حکوومەتی خۆمان یانی حکوومەتی شوان و گاوان و پاڵە و جووتیارانە. هەنووکە زیاتر لە هەموو جاران دەرەبەگ لێمان دەترسێن، بەڵام ئێمە هێندە گەلحۆ و گێلین کە خۆمان داوەتە بەر لێدان و کوتانیان و لەبەر هاوخێڵێتی خزمەتیان دەکەین. ئێمە لە پێناو ئەواندا ئامباز و ئانگژای یەک دەبووینەوە و یەکترمان خەڵتانی خوێن دەکرد، کەچی لەو سەریشەوە باجمان دەدانێ. جانگیر بەگ بە کوێدا بووەتە سەرۆکی ئێمە و کێ هەڵیبژاردووە؟ بۆچی جڤاتی گوندمان نییە؟ ئیدی بەسە، لەو دۆخە جاڕز بووین. ئەو قسانە کەوتنە زاری ئەو ژنانەی وا باریان بە کۆڵەوە نابوو، پیاوەکانیش هاتنە سەر قسەی گەزۆی. سەدای سەرگەشتان هەر دەهات و بەرزتر دەبۆوە. خەڵکێکی زۆر لە گەزۆ هاڵا بوون. یەکیان گێڕایەوە، جانگیر بەگ لە کوێستانێ بە لەتکە ئاسنێک لێی دام و دوو گۆچانیشی لە سەردا شکاندم. تەنیا لەبەر ئەوەی قومە ئاوێکم لە کانی بەر ڕەشماڵەکەی خواردبۆوە. ئیدی بەسە و دەبێ خۆمان لە کۆت و کۆیلەتی ڕزگار بکەین. ئیسماعیل شێخۆ وەنێو حەشیمەتەکە کەوت و گوتی، ئێستا بەگ دێ وڵامی هەموو ئەو درێژدادڕییانەتان دەداتەوە. خەڵک لە شێخۆی چوونە پێشێ. لەو نێوەدا شوانێکی کەڵەگەت دەنگی هەڵبڕی، دا تلی پێ بدەن، خۆ ئەوانە کاویان کردووین. پاشان شوانە لە پشتەوەڕا پڕی دایە و گلاندی. لەو دەمەدا کە ئیسماعیل دەنگ و هاواری لێ بەرز دەبۆوە، جانگیر بەگ ڕووی ڕکێفی لە نێو خەڵکەکە کرد و گوتی، لاچن دەنا تەقەتان لێ دەکەم! خەڵکەکەش کشانەوە و سمایلە گەوزاویان بەڕەڵا کرد. جانگیر بەگ ڕووی پرسیاری لێ کردن، کێ ئەم گۆبەندەی گێڕا؟ ئەوانیش وێکڕا گوتیان، هەموومان. لەگەڵ کو ژن و من چاویان بە جانگیر بەگی کەوت، ئەستوون و دارچیغیان لە پشت جوانەگایان دەرکێشا و هێرشیان کردە سەری. لە نێویاندا ژنێکی بە دار و بار هەبوو بە ناوی ئەلماست. ئەو کە پێشتر کارەکەری ملوکان بوو، گەڕا بۆ وڵاتی خۆی و لە لایەن حکوومەتی جڤاتییەوە زەوی پێ درابوو. ئەلماستی ئەستوون بەدەست بوێرانە داڕسکایە سەر جانگیر بەگی، پلارێکی ڕێ هاڵاند و ئەسپەکەی ڕەواندەوە. بە دیتنی ئەم کارە ژن و پیاوێکی زۆرتر ورەیان هاتە بەرێ و دەستیان کرد بە گەف و گوڕان و بەگیان بە پاشدا دەرپەڕان. قەدەرێکی پێچوو. کوێخا هەباز لەگەڵ چەند شێخ و پیاوی دەوڵەمەند هاتن و دەستیان کرد بە حەلەق مەلەقان و گوتیان، سەرهەڵدان لە دژی سەرۆک گوناهێکی گەورەیە. پاشان گەزۆ چۆ سەر گاشە بەردێکی و ئاوا کەوتە دوانێ. هاوڕێیان! هەر ئەمڕۆ دەبێ کەسێک بنێرینە ئێرەوانێ و مستۆی لە هەموو شتێ ئاگادار کەینەوە. دەبێ دەرەبەگان چەک کەین. خۆ هەمووتان هاتوچۆی دێهاتی گورجی و ئەرمەنیانتان کردووە و دەبینن لەوێ هیچ شوێنەوارێک لە ئاغا و کوێخایان نەماوە. بەڵام لێرە ئێستاشی لەگەڵ بێ بەگ و پیاوی بەجی دەستەڵاتدارن و زاری خەڵکیان بەستووە. ئەلماستیش ئاوا هاتە نێو قسان. دەبێ لەگەڵ ئەوانیش هەر وەک جانگیر بەگی بجۆڵێینەوە. ئەوانە نۆکەر و داردەستی بەگەکانن. بە هۆی نەزانی و کۆیلایەتیمانە کە ئاوا یەکیان گرتووە. خەڵکەکە بڕێک پێکەوە دوان و پاشان داوای لابردنی جانگیر بەگیان کرد. لەو دەمەدا بوو کە قاسیدێ خۆی گەیاندە نێو خەڵکی و پێی ڕاگەیاندن مستۆ هاتۆتەوە نێو دێی و خەڵکانێکی وەکوو عەلی خان سەرۆکی لێژنەی ناوەندی و چەند کەسی دیکەشی لەگەڵە. ئەوان دەیانهەوێ جڤاتێک بۆ گوند دیاری بکەن، بەڵام جارێ دەچنە ئارانێ و پاش حەوتوویەکی دی دێنە ئێرە و ئێمەش بەسەر دەکەنەوە. کابرای خەبەرهێن ئەمەشی گوت. عەلی خان بەگ لە خونکاری کەوتووە، بەڵام شێخ و ئەنجومەنی گەورە پیاوان و دەست و پێوەندەکانیان داوایان کردووە خەڵک خوازیاری گەڕانەوەی بن و جڤاتی گوند قبووڵ نەکەن. شێخ و دارودەستەی شێخی دەیانگوت ئەم ئاگرە لەسەر گۆڕی مستۆی هەڵدەستێ. کوێخا هەباسیش هەموو جارێ خۆی وەپێش دەدا گوتی، ئیزنیان پێ نادەین، دەنا وا نەکەین تاقمان لێ دەبڕن. کوێستانچی خەریک بوو دەگەیشتنە داوێنی قووچ و بەرزاییەک بە ناوی بۆغۆلتوو. چیایەک کە نووچکی لە دڵی ئاسمانا چەقیبوو، ئاتەجیشی نوقمی ڕەشایی هەڵمەدووکان ببوو. ئەوەی دەمایەوە نێوقەدەکەی بوو کە ئەویش لە دوورەوە وەک کولێرەیەکی قەراخ هەڵگەڕاو خۆی دەنواند. شەوێکی یەکجار خۆش بە سەر دەستاندا هات. خەڵکەکە پاش خواردنی شێوێکی سووک هەر یەکەی سەری نایە سەر بەردێکی و لە ژێر گرشە گرشی ئەستێراندا لێی تخێڵ بۆوە. لەگەڵ گزنگی بەیاندای لە وڵاتی هەستان و بەرەو شوێنی مەبەست ڕێگایان کوتا. دوای سێ ڕۆژان هەوارچی گەیشتنەوە گەرمێنێ. لەوێ و لە سەر گۆڕاییەک تاوڵیان هەڵدا و زستانە هەواری خۆیان دامەزراند. ئەوەش بڵێم کە لە وەرزی بەهارێدا و ئەو کاتەی مێگەلان دەبەنە کوێستانێ، ئەم هەوارەیان دیسانەوە چۆل دەبێتەوە. لەو ماوەیەدا گیا و لەوەڕێکی باش لەو شوێنانە دەڕوێتەوە کە بەشی تفاقی مەڕوماڵاتیان دەکا بۆ کژی زستانێ. هزری نوێ و بڵاوبوونەوەی لە نێو خەڵکدا. کاتی بازدانێ بوو، عەگید بەگ فەرمانی دا نۆکەر بچن گۆڕایی و پانتاوییەک بکەنە دانگەی مەڕێ. جانگیر بەگیش هەر بەم جۆرە دەستووری دا جێگە و مەودایەکی باش بگرنەوە بۆ جێدانگەی ئەوساڵ. خەڵکی سەربەهەش و بێبەشی گوندیش بەر لەوەی شتێ بە خۆی بکا، دەبوایە ماڵ و منداڵی خۆی جێ بێڵێ و دەست داتە پاچ و پێمەڕەی و وەدوای کاروباری بەگی کەوێ. کەچی ئەوجا لێیان قبووڵ نەکردن و لە دەوری گەزۆی ئاڵقەیان بەست و لەو بارەوە وەدەنگ هاتن. بەگ، قامچی بە دەست و بە چڕ و نێوچاوانێکی گرژەوە لە حان خەڵکەکەدا ڕاوێچکەی دەدا. کاتێ دیتی کەس بە ڕبەی ناپێوێ و کەس لەبەری هەڵناستێ، دەستی کرد بە گف و گوڕان. چ نییە، نە، ڕۆنیشن، هەڵمەستن، دەزانم چۆن بە دەردی باو و باپیرانتان بەرم. لاتان وایە هەروا بۆتان دەچێتە سەرێ؟ دواجار دەبینن کە ئینگلیسی و تاشناک چۆن ئێوەی بێچوو و کۆمۆنیست دەکەنە بڵقی سەراوێ. کەس وڵامی بەگی گەفۆشی نەدا و ئەویش ناچار ڕۆیشت. لەولاتر شێخ و پیاوی یەکە یەکەی خێڵ لە عەگید بەگی هاڵان و دەستیان کرد بە شێور و ڕاوێژان. کە خەڵکی بەدەوار خەریکی هەڵدانی تاوڵ و دەواری بەگەکان بوون، یەکێک لە نوێنەرانی لاوانی کۆمەنیست چووە لایان و لە پەنا ئەو ئاورەی کردبوویانەوە وێستا. لەوێ پیرە پیاوێک کە خەریکی کارێ بوو پێی گوت. هەستە بڕۆ زگ کارێکی. چ دەکەی لێرە؟ هەی گەلۆر! لاوە گوتی، کاری چی و شتی چی؟ جا چۆن کارێ بۆ نەیارێ بکەم؟ کابرای ڕیش چەرموو سەری بادا و گوتی، دادەی بزانم ئەوان لە کەیەوە بوونە دوژمنی ئێمە، ها؟ لەو دەمەدا مستۆ گوێی لە دەمەتەقەی ئەم دوانە بوو. هاتە دەرێ و بە کابرا پیرەی گوت، وەرە مامی خۆم، با پێت بڵێم خەریمی ئێمە کێن. بەس تکایە قسەکانم جوان لێ وەرگرە، لە نێو خزم و کەستدا بڵاوی کەوە و لە دژی دوژمن هانیان بدە. بێتو یەکگرتوو یەکدەنگ بین، تەنگیان پێ هەڵدەچنین، چونکە حەق بە ئێمەیە. کابرا پیرە سەر لە نوێ پرسی، ئێستاش کە ئێستایە نەمزانی کێ بە سەری ئێمە دوژمنە؟ مستۆ ئاوا وەڵامی داوە، بەر لە هەموو کەس بەگ و شێخ و دەست و پێوەندەکانیان ناحەز و نەتەوەی ئێمەن. ئەوان بە پێی باوی کۆن دەمانچەوسێننەوە و بێگاریمان پێ دەکەن. ها بڕوانە، ئەوە وردە وردە هەوری ڕەشی ئاوسەباران لە سەر زەوی ڕادەوەستن و چەند ساتێکی تر ماڵ و حاڵت وەسەر ئاوێ دەگەڕێ. بۆ؟ چونکە لە جیاتی هەڵدانی خێوەتی خۆت، ناچار بووی ئەستوندەکی تاوڵی بەگی بچەقێنی. مامۆ گیان، چیتر ناکرێ وەک جاران بژین و لە پێش بەگ و شێخان سەر دانوێنین. هەر لەبەر ئەوەی خاوەنی زەوی و زێڕ و زۆرن؟ نازانی چەندەیان ئازار داوین و سووکایەتیان پێ کردووین. بڕوانە دەوڵەمەندەکان چیهایان ماڵ و پارە هەیە. لە حاڵێکدا ڕەشایی جل و بەرگیشی نییە قۆڵی تێهەڵکێشێ. بۆیە دەبێ واز لە گەلەمپەریی ڕابردوو بهێنین و چیدیکە گوێ نەدەینە فەرمانی بەگ و ئاغایان کە پێمان دەڵێن نابێ دژی شان و شەوکەتی شێخان وستەمان لێ بێ، دەنا کوێر دەبین. هەروەها نابێ سەرنج بدەینە ئەو ڕاخوڕیرانەی وا دەڵێن ئەگەر توان لە شێخان بدەین ئاغا بە گۆچانان وەرمان دەگەڕێتێ. ئەوان پشتیوانی لە یەکدی دەکەن و دەیانهەوێ خەڵکیش ببنە بارهەڵگریان. وەرن با ڕێزک و ڕێسای ئەوان وەلا بنێین و خۆمان ڕست و ڕەسمێک ڕۆنێین کە قەوتەی خەڵکیش لە ژێر سێبەریدا بحاوێنەوە. بۆچی هیچ کام لەوان بێ ماڵ و پارە نین؟ چونکە ملیان باداوین و لە کاریان بەرداوین. هەموو شتێک لە دنیادا بە ئیشکردن دێتە ئاراوە، بەڵام ئەگەر ئەتۆ کار بۆ کەسێکی دی بکەی گومانی تێدا نییە دەکەویە سەر سازی عەلی. بەر لە ئێمە گەلێک نەتەوە کۆچەر و گوندی بوون و وەک ئێمە ژیاون، بەڵام زووتر لە خەو ڕاپەڕیون. ئەوان لە پاڵ کاری کشت و کیاز و کشت و کاڵەوە فێری پیشەسازی بوون و شاری گەورەیان بنیات ناوە. کەچی ئێمە لە ڕابردوودا ماوینەتەوە و ئێستاش کە ئێستایە بە شێوازی خێڵەکی دەژین و دەمەلاسکەی دەرەبەگان دەکەینەوە. لە نێو گوندێشدا لە ژێر ناوی هۆز و خێڵ دەبینە گرا و زەلامیان و سەبارەت بەوەی نێوی دەوڵەمەند و گەورەیان لە سەرە بۆیان بووینە کەڵەشێری شەڕێ و بە خوێنی خۆمان پاوان و مووچە و بەرەیان بۆ داگیر دەکەین. مستۆ بەو جۆرە لەسەر قسەکانی ڕۆیشت. حاڵی ئێمە لەم چیڕۆکە دەچێ کە باوکێک دوو کوڕی دەبێ. یەکیان دوای لەدایکبوون ماوەیەک لە نێو بێشکەدا دەمێنێتەوە، دواتر پێ هەڵدەگرێ و وردە وردە هەڵدەدات و بۆ خۆی دەبێتە پیاوێک. بەڵام ئەوی دیکەیان هەر لە سەردەمی منداڵیدا دەچەقێ و قەت ناتوانێ واز لە لانکە و دەسترازە بێنێ. لە ڕاستیدا ئێمە وەک کۆرپەکەی دوای نێو ئەم چیڕۆکەین وا چەندین هەزار ساڵە هاتووینە دنیایە، کەچی ئێستا لە قۆناغی منداڵیماندا قەتیس ماوینەوە و بەپێی عەقڵ و ئاوەزی خەڵکانی تر دەژین. ئەوانیش زۆر ژیرانە هەوساریان لە مل کردووین و چۆنیان گەرەک بێ ڕامان دەدەن. ئێستا کاتی ئەوە هاتووە ڕاپەڕین و وەک نەتەوەی تر سەربەستانە بژین. بڕوانن، بەپێی ئەو ڕستکە کۆنانەی پێشتر بوومان، هەر کوردێک دەبووایە تاوڵەکەی بە شێوازێکی دیاریکراو هەڵبدا. ئەگەر بێتو وای نەکردبایە، ئەم کارەیان بەسەر دزێوی لە بەرامبەر یاسادا دەنا و جگە لە خۆی ماڵ و منداڵیشیان سپی دەکرد. لە حاڵێکدا چینی ڕاسەر لە هەر شوێنێک و هەرچۆنێک بیانهەوێ ڕەشماڵی خۆیان هەڵدەدەن و کەسیش ناڵێ پشتی چاوتان برۆیە. بۆچی ئەم شتانە هەر بۆ ئێمەمانان بڤەیە؟ دیسانەوە هەر بە پێ ڕێ و شوێنی خێڵ، هەر تیرە و هۆزێ وەک دەوڵەتێکی بیانی سەربەخۆیە و چاوی لە دووی مڵک و ماڵی ئەوانی دیکەیە. جا خوا نەکا پیاوی هۆزێک لەگەڵ یەکی خێڵێکی دی دەستەویەخە بێ، ئەوا هەردووک هۆز و بنەبان دەبنە دوژمنی بابەکوشتە و لەسەر هیچ و خۆڕایی لە خوێنێدا یەکتری شەتڵ و شەڵاڵ دەکەن و ئەم کارەیان نەک جارێک و دووجار، بەڵکو بەردەوام چەند پاتە دەکەنەوە. ئەو لەبنەوبڕانە زۆر کەڕەتان بۆ قازانجی خۆیان شەڕەکان هەڵدایسێنن و ئاگری دووبەرەکی لە نێوان خەڵکیدا خۆش دەکەن. چاو لە دوژمنایەتی نێوان دوو خێڵی ئورتلی و کازان بکەن. ئەوە چەند ساڵە ددانیان لێک دەکرۆژن و پاشان بەرتیلیش دەدەنە دەرەبەگان. کەچی ئێستا دەرکەوتووە ئەم گۆنگەڵە هەمووی لە بن سەری عەگید بەگی دابووە. برۆ لە سەرە مەرگێدا گوتبووی کەس لە هۆزی کازان نیازی کوشتنی وی نەبووە، بەڵام ئەو بە گوێی خۆی بیستبووی عەگید بەگ چووبوو لە نێویاندا ئاژاوەی نابۆوە. پاش ئەم کارەی بەگ بوو کە کازانەکان هێرشیان بۆ کردبوو و بە قەستی کوشتنێ لێیان دابوو. چیها ماڵوێرانی و مەینەتی لەبەر ئەم ڕووداوانە بەسەر کوردە کۆچەر و گوندییەکاندا هاتووە. جگە لەمانە بەپێی ئەو ڕێساگەلەی هەمانە کارە قورس و گرانەکان کەوتوونەتە ئەستۆی ژنەکانمان و ئەوانیش زوو دەشکێنەوە و دەمرن. ئەدی ژنهێنانمان هەر باسی مەکە. بنۆڕە برا ئاحێلەکەت چۆن دەرەقەتی شیربایی نایە، ئێستاش بوخچەی نەکراوەیە، بەڵام دەوڵەمەندەکان چی؟ ژنهێنانیان چۆنە؟ ئەوەتا عەگید بەگی بلحەڕوو لەسەر سێ ژنانەوە بەتەمای کچە 12 ساڵانەکەی نادۆشە. ئەدی مامە جانگیر بەگی 56 ساڵە بۆ ناڵێی کە هەر ئەو قەدەرانە پارەی داوە و کچە 14 ساڵەکەی کاک تاهیری مارەبڕ کردووە؟ کێ ئەو یاسایەی داناوە؟ کێ گوتویەتی دەوڵەمەند دەتوانن چەند ژنیان لە باڵدا بێ، بەڵام ئێمەی زار و نەدار یەکیشمان بۆ نییە؟ ڕوون و ئاشکرایە کە بەگ و شێخ ئەم داب و دەستوورانەیان داتاشیوە. مستۆ بڕێک وێستا و سەر لە نوێ درێژەی بە قسەکانی دا. لە هەر کۆڕ و کۆبوونەوەیەکدا باسی نەدانی شیرباییم هێناوەتە گۆڕێ، دەستتان بەرز کردۆتەوە و گوتووتانە دەبێ ئەم شتە لاچێ و لە بن دەستی ئەو کەسانە ڕزگاریمان بێ. هەر ئەم هاوینە و لە کۆبوونەوەیەکی گەورەی کوێستانی ئەلەگەزدا بوو کە ورد و درشت و کوڕ و کەنیشک کەوتنە ڕاوێژێ و داوای هەڵگیرانی شیرباییان کرد. دوای ئەو قسانەی مستۆی، لاوەکە ڕووی پرسیاری لە پیرە پیاوەکە کرد و گوتی، ئەرێ بەگ و شێخ لەو بارەوە دەڵێن چی؟ کابرای ڕیش چەرموو لە وەڵامدا گوتی، جا بابم چیتان لێ وەشێرم؟ لەوان وایە ئەو کارە بڤەیە. باسی ئەمەشیان دەکرد کە مستۆ بەدڕاو گاورە و ژنی ڕووسی هێناوە و سمێڵی تاشیوە. تەنانەت شەوێک بەگ لێک هاڵابوون و بڕیاریان دابوو ئەوەندەی بلوێ مستۆی لە کۆڵ خۆیان کەنەوە. خەڵکەکە دەنگیان لێوە نەدەهات. ئەوجا نوێنەری لاوان تاوێک ڕاما، لاپەڕەیەکی لە گیرفانی هێنایە دەرێ و بە دەنگێکی بەرز لاچوونی یاسای شیربای ڕاگەیاند. هەر کەسێک بە زەبری پارە ژنێ بێنێ، دەگیرێ و 500 ڕوبڵی لێ دەستێندرێ. تا کچ نەبێتە 16 و کوڕیش نەبێتە 18، بۆیان نییە شوو بکەن و ژن بێنن. مەودای تەمەنی نێوان ژن و مێردیش نابێ لە 10 ساڵ زیاتر بێ. یاساش ئەم ئیزنە بە پیاوی نادا لە ژنێک زیاتری بێنێ. کابرا پیرە کردیە هەرا و هوریا و لە خۆشیان پێمەڕەکەی هەڵداویشت و دەیگوت، حەی لەبەر زارت برم بۆ خەبەرت؟ ئەو کوردانەی لەوێ خەریکی بێگاری بوون هاتن و لێیان هاڵان. پیرە پیاوەکە داوای لە نوێنەری لاوان کرد جارێکی تریش فەرمانی بەتاڵکردنی یاسای شیربایی بخوێنێتەوە. ئەویش دووبارەی کردەوە و هەموو شتێکی بۆ شیکردنەوە. بە بیستنی ئەم خەبەرە خەڵک کردیانە هات و هاوار و دروشمی بژی مستۆ بژی مستۆیان دەدا. کاتێ مەجید بەگ گوێی لە پێکەنین و قاو و قیژەی خەڵکی بوو، هەستایە سەرپێ و هاتە نێویان. مستۆ لە درێژەی قسەکانیدا گوتی، بەڵێ، هەر بەو جۆرەی لە چیڕۆکەکەدا باسم کرد، ئێستاش لە قۆناغی ساوایەتیدا ماوینەتەوە و باو و باوەڕی باوک و باپیرانمان بە پیرۆز دەزانین. دەرەبەگیش ئەو داب و نەریتانەیان کردۆتە ئامرازێک بۆ خۆ دەوڵەمەندکردن و خۆ قیتکردنەوەیان تا لەم ڕێگەیەوە خەڵکی لە جڵی تاوی نەداری و نەزانیدا بهێڵنەوە. بۆچی ئێمە نەخوێندەوارین؟ بۆچی پیشەسازیمان نییە؟ چونکە ئەوان زۆر بە ئاسانی کەسانی نەخوێندەوار و بێدەرەتانی وەک ئێمەیان کردووەتە ژێر چەپۆکەی خۆیان و کایەمان پێدەکەن. لەو هەلومەرجەدا کەیخودا و دەمچەرمووەکانمان بوونەتە هاوسوێندی دوژمنانی مرۆڤایەتی و پێشکەوتن و چاوترسێنمان دەکەن بە بوونی تاشناک و ئینگلیسیان. ئێستا تێگەیشتن بۆچی بەگ و شێخ دوژمنی لەمێژینەمانن؟ ئەگەر باش بیر بکەینەوە و پێکەوە ڕێککەوین لە جەور و زۆردارێ خڵاسیمان دێ و ڕۆژ لەگەڵ ڕۆژێ ڕاستمان دێتە سەر ڕێ. خەڵکەکە وێکڕا گوتیان، قسەکانت هەمووی ڕاستن. کاتێ مستۆ جێی هێشتن و ڕۆیشتە گوندێکی تر، مەجید بەگ هاتەوە نێو خەڵکی و پاشان لە نوێنەری لاوان نزیک بۆوە. جوان چاوی تێبڕی و بەسەریدا گوڕان، بۆ چەند لە کارەکانمان دەخەی؟ جارێکی دیکە بێیەوە هۆبەی مرت دەشکێنم. لاوە وەسەر خۆی نەهێنا و گوتی، حەش! خۆ زۆر لەمێژە هۆبەت نەماوە. نەکا ئەمە هۆبەی تۆ بێ. خاتر جەم بە تەخت و بەختت بەڵگ و بن دەکەین. بەگ هەڕای کردە لاوەی بۆ ئەوەی بە قامچیان پەلاماری بدا. بەڵام ئەو پیرە پیاوانەی کاریان بۆ دەکرد دەرهەڵبوون و گوتیان، بەگ، کارت بەو کوڕە جوامێرەی نەبێ، دەنا لای وی دەگرین و تووشی کەتنێت دەکەین. بەگ چاوی لێ سوور کردنەوە. حەی حەی، تەماشا تەماشا لەو ڕەش و ڕووتانە! ئێوە نە تەنیا دەبێ قامچیتان لەسەر هەڵسووڕێنن، بەڵکوو دەشێ داغیش و پێوە نێن. دەبێ ئەو پەندەی عەقید بەگ بەسەر خێڵەکانی لای ڕۆژهەڵاتی هێنا بەسەر ئێوەش بێ. گزیر و نۆکەر هەڵیاندایە قسان. ئەو بۆ خۆی چ ناکا و ئیزنیش بە ئێمە نادا، دەبێ سەری مستۆی پان کەینەوە. سەگباب خێو بۆتە ئاوری بن کایە. مەجید بەگ ڕاوەستا. دەستی بردە سەر مشتووی خەنجەرێ و ڕووی خۆی گرژ کرد. چاوی لەو خەڵکە بڕی کە وا سکاڵایان هەبوو، پاشان بە پرتە و بۆڵە وەڵامی دانەوە. خەمی ناوێ، ئاش بە نۆرەیە. گەڕی ئێمەش دێتەوە و ئەوسا دەزانن دنیا لە دەست کێدایە. هەی توڵە سەگینە! پاش ئەم بەزم و هەڵایە، نوێنەری لاوان بە بێ دەنگی گەڕاوە ماڵەکەی خۆی. کۆتایی بەشی 11. شوانی کورد بەشی 12 و کۆتایی دەمەو ئێوارەی خۆرنشین هەڵۆ لە پەڕپەڕۆچکەی ئاسمانێ دوور لە یەکتر خولیان دەخواردەوە لەنگەریان دەگرت و تیژ لە نیچیریان دەڕوانی جارناجارێکیش لە کڕێن و زوورکان قڕەی قەلان دەهاتە بەر گوێ. ڕەشماڵی بەگ و شێخان هەڵدرابوو، کۆتان و سەرگێڕیش بۆ مەڕەکانیان ساز کرابوو. لە ناکاو هەوری گەواڵ گەواڵ ئاسمانیان داگرت و سێبەریان خستە سەر دنیایا. ڕەشەبایەکیش هەڵی کردە هۆبەی هەوارچیان. شۆڕابەی بارانێ کەوتە سەر عەرزی و ماڵ و منداڵی شوان و گاوانان تێر و پڕ تلیسانەوە. کە شەو داهات و کەشێکی تێ کرد، زا و زاتووڵی بەگ و شێخی هاتنە دەرێ و دەستیان کرد بە گۆرانی و هەڵپەڕکێ. بە پێچەوانە، منداڵی شوان و گاوانان خۆیان لە جلوبەرگی خووساوە پێچابۆوە و بە چاوێکی پڕ لە کەسەرەوە لە خواپێداوەکانیان دەڕوانی. لە گرە بوو کە خەڵکە هەناسە ساردەکە وەبیر قسەکانی مستۆی دەکەوتنەوە و شەو هەتاکوو ڕۆژێ شێخ و بەگیان وەبەر تیری گلەی و گازندەی خۆیان دەدا. لەگەڵ دەرکەوتنی تەبەقی زێڕینی ڕۆژ لە ژووران و کۆساڵان، دەشت و نواڵان زێڕەوشان دەبوون و جیای بەیارانیش چەشنی هەودای هاوریشم مۆنج مۆنج دەدرەوشانەوە. کۆدە و بەیار وەک نووتەکە شوانی زستان ترسێنەر بوون و کەدەر بە سەریاندا دەباری. ئەوان پڕ بوون لە ئێسک و پرووسک و باڵ و ناڵی گیانلەبەران، بە جۆرێک کە ڕێبواری ڕێ هەستی دەکرد بە شەڕگەدا تێدەپەڕێ. ئەمەش دەگەڕایەوە سەر ئەوەی کە لە سەرێنی دەسەڵاتداری تاشناکاندا ئەو شوێنانە ببوونە حەشارگەی ئەشقیا و ئازادیخوازانی کورد و ئەرمەن. ڕۆژی دەزستانێ لە درێژیاندا بوو، ژنان دڵخۆش بوون و دەم بە دەم دەهاتن و دەچوون. جگە لە مرۆڤەکان، ئاژەڵیش هەستیان بە خۆشی و سەربەستی دەکرد و باڕەی مەڕ و هۆڕەی مانگایان تێکەڵ بە حیلە و پڕمەی پڕناخی ئەسپ و ئێستران دەبوو. پاش ڕێگەبڕینێکی زۆر دەوڵەمەندەکان فل دەبوون. بنەیان دەخست و وچانێکیان دەدا بە خۆیان و وڵاخەکەیان. کەچی بە پێچەوانەی ئەوان، خەڵکە قوڕبەسەرەکە قەت نەدەبوو تاوێک بحەسێتەوە. یا بەردبژێریان پێ دەکردن و زەویان پێ هەڵدەکەندن و یان ئەوەی کە چادریان پێ هەڵدەدان. بۆ خۆیان کە هیچ، بەزەیان بە منداڵی ئەو بێبەختانەش نەدەهاتەوە و نەیاندەهێشت تا درەنگانێکی لەبەر کاری لەو بەرخان بێنەوە. جانگیر بەگ بە هەڵپە بوو و دەیهەویست هەرچی زووتر چاوی بە یوسف بەگی بکەوێ و ڕووداوەکانی دوێنێی بۆ وەگێڕێ. وەڕێ کەوت و کاتێک بە سواری لە هەورازێکدا گەڕا، لە ناکاو لە پشت تاشەبەردانەوە گوێی لە قاقای ژنان بوو. بەگ لە ئەسپەکەی دابەزی و بە ئەسپایی بە نێو باریکە ڕێیەکدا خۆی گەیاندە گۆڕایی و خیزەڵانێک کە لەوێوە دەچووە قەراخ ڕووبارێ. لەوێ ژنان لە جۆگەیەکی قووڵ گۆزەیان پڕ دەکرد کە لە چاو ئاوی ڕووبارەکە دەتگوت چاوی قرژاڵەیە. ئامینە کە جلێکی کوردی شینی پۆشیبوو، بەرزەپێ لەوێ وێستابوو، چ ئاگای لە دەوروبەری نەبوو، یەکسەر پێدەکەنی. کاتێ سەری دەلەراندەوە، لە بن لەچکەکەیدا کەزییەی دەردەکەوت. لە بەرامبەر ویدا کوڕێکی کەڵەگەتی جل دڕاو دەستی لە بەرکەلەکەی نابوو لەوێ ڕاوەستابوو. ئەو بە دەم پێکەنینەوە ددانی چەرمووی چەشنی مرواریی خۆی وەدیار دەخست. جووتەی برۆیانی هەڵدەتەکاند و زوو زوو چاوی بۆ کچە حەیرانێ دادەنواند. بەڵام هەر کە جانگیر بەگی دی لە جێی خۆی ویشک هەڵگەڕا و چاوی بە مۆڵەق داگەڕا. بە پڕتاو شتێکی بە گوێی ئامینەدا چرپاند و ڕۆ بۆ گۆزەی و دەستی کرد بە ئاوتێکردنێ. کاتێکیش ئامینە ئاوڕی دایەوە و چاوی بە جانگیر بەگ کەوت، ڕوخسارە سوور و جوانەکەی زەرد هەڵگەڕا و بزەی سەر لێوانی قەتیس مایەوە. جانگیر بەگ بە دیتنی ئەم دیمەنە حۆل ببوو، خەیاڵی خۆی بەو پرسیارە هەراسان کردبوو وا ئێستاکە نیشانەکراوەکەی بە تاقی تەنیا لەو قەراغ چۆم و دەراوە لەگەڵ ئەم هەتیوە دمڕووتە چی دەکا. بەگ کە لە داخان دەنگی نووسابوو و ددانی ڕێک دەگوشین، بە سەبرایەکی لە کوڕەی نزیک بۆوە و کاسەکەی لێ فڕێدا. ئینجا وا بە توندی پاڵی پێوەنا کە ئەو بێچارەیە خۆی بۆ ڕانەگیرا و کەوت. جانگیر بەگ بە سەریدا گوڕاند، گەماڵ! نازانی بە قەدر بەڕەی خۆت لاق ڕاکێشی، ها؟ هەستە بڕۆ لە پێش چاو من بە تا شتێکم لێ نەکردووی. کوڕی خانە خراپ ئاخێزی کرد. بە پشتە دەستی دەم و چاوی سڕی و تاوێک ڕاوەستا. سامی وەسەر سامی نیشت. پڕی دایە دارێک و لە جانگیر بەگی ڕاخوڕی، گەماڵ بۆ خۆتی، سەگی سەگباب! ئەوجار کشا و بە لایەکی دیکەدا ڕۆیشت و لە نێو بەرداندا ون بوو. جانگیر بەگ بە دەنگێکی بوغزاوییەوە ڕووی دەمی لە ئامینێ کرد. حەیە حەی! وەڵا بابە تەواومان کرد. کچێ ئامین، کچێ ئامین! بەلای خۆی تۆ دڵگیرانی منی. ئەوە چۆنت وێرا ئاوا لەگەڵ شوانە وێڵەیەکی ڕووتەڵە بیکەیە کەشم و نەشم و گاڵتە و گەمە؟ چما نەتدەزانی لەمڕۆوە تا دوو حەوتووی دی دەبێ تەواوی شیرباییەکەت بنێرم؟ ئامینە بەدەم حەپەسانەوە لە جانگیر بەگی پرسی، جا چۆن شیربایی دەنێری؟ چما ئێستاش باوی ماوە؟ بۆ مەگەر نازانی بێتوو شیربایی بدەی بەپێی یاسای جڤاتی دەستبەسەرت دەکەن؟ دڵێ خۆت نیگەران مەکە ما، بەندم ناکەن، جۆرێ شیربایی تۆ دەدەم کە هیچ کەس نەزانێ. ئامین کە ئەمەی 20 بە نەرم و نیانی پێی گوت، جانگیر بەگ، ئاغای من، ئەو کوڕە شوانی ئێمە بوو هاتبوو ئاوێ بەرێ و یارمەتی منیشی دا. بەڵام ئەگەر کەسێک ئەو شتەی دیبا، خەڵک دەیانکردە بەیت و باو و ناچار وازم لێ دێنای. نا بەقوربان، بمبورە، شتێکی وا نەبوو. ئەو تای شوانی دی نییە. کوڕێکی ڕەسەن و بنەماڵەیە، باوکی بە ڕەحمەت بێ پیاوچاکی خێڵی حەسەنی بوو. ئێمە ئاوزەی منداڵێین. ئەو وەک کوڕی ماڵێ وایە و بەردەوکی باوکمە. ئازایەتییەکەی لەوەیدا نییە، قەدری ئەو لای بە تاقی تەنیا گورجی لە مێگەلێ دەرکردبوو. ئامینە درێژەی بە قسەکانی دا، ئێستا سوێندت بۆ دەخۆم بە ماڵە شێخی کە ئیتر چاو لە چاوی ئەو چەپەڵەی نەکەمەوە. پاش ئەم قسانە ئامینە کوڵی گریانی هەستا. تووڕەیی جانگیر بەگیش بە دیتنی ئەسرینەکانی کە وەک بارێزە دڵۆپ دڵۆپ دەهاتنە خوارێ و لە سەر گۆنای هەڵدەخلیسکان نیشتەوە. بەگ بە لاواندنەوە پێی گوت، باشە ئامینە باشە، هیچ نییە کچێ، چاوپۆشیت لێ دەکەم و بە قاشت پێ دەکەم کە ئەوە جاری هەوەڵت بووە و ئاخرین جاریشت دەبێ. نۆکەران ڕادەسپێرم ئەو هەتیوەی لێرە دەرپەڕێنن و ئیدی نەهێڵن لەمەو بەدواوە پێ باوێتەوە ئەم نێوەی. کچێ، خۆ ئەو گڵاوە دەیهەویست یاری بە ئاگر بکا. چاوت بسڕەوە و چیدی مەگری، بەسە دەیە تۆش. ئامینە و جانگیر بەگ مەچەکیان لێک توند کرد و ئاوێزانی یەکتر بوون. پاش نیو کاتژمێر دەتگوت هیچ شتێک نەقەوماوە وەک ئەوەی نە بایان پێدا هاتبێ و نە بۆران. ئامینە ئامان و هێرباری نا لە شانی و بە هەورازێدا هەڵگەڕا. جانگیریش گەڕاوە ئەو شوێنەی وا ئەسپەکەی لێ بەزبۆوە. بەڵام کاتێ گەیشتێ ئەسپەکە دیار نەمابوو. کوڕە کوردی دڵ بەسۆ دەستکەمسارکەی ڕاماڵیبوو بەم جۆرە تۆڵەی خۆی ئەستاندبۆوە. جانگیر بەگ دەهری ببوو. سپیایی چاوەکانی یەکسەر ببوونە گۆمی خوێن. سەخڵەت و دەستەوەستان لەوێ مابۆوە. باوەخولەی بوو وەک مەڕی گێژ نەیدەزانی ڕوو لە کوێ بکا. کەسیشی لێ نەبوو فەرمانی پێ بدا گوێ ڕەقیبەکەی بۆ بگرێ. هەرچۆنێ بوو بە پێیان خۆی گەیاندە ڕەشماڵی یوسف بەگی. ئەم هەواڵە بە نێو هۆبەیدا تەقییەوە. خەڵکەکە پێی کەیفخۆش بوون و سەری زمان و بنی زمانیان ببووە باسی کەڵەشی و کەڵەمێری ئەو کوڕە. بوورە و بەیار لە ژێر تین و تیرۆژی تاقەتپڕووکێنی خۆردا دەسووتان و ئاسۆش وەک مەلێک دەیناڵاند و دەلەرزی. لە کەناری خیزەڵانی ڕووبارەکەوە ڕستەی ڕەشماڵانی یوسفبەگی زۆر جوان دەردەکەوتن. بەڵام بە پشتیانەوە تاوڵ و خێوەتی هەژاران وەکوو گالێشە گیایان دەهاتنە بەر چاوان. مەڕ لە قەراغ ئاوێ دەچەلان و ئەسپیش لەو لاتر بە ددانی سپی و قایمیان گیان بن پسێن دەکرد. هەواڵی هاتنی تاشناکان درایە یوسف بەگ و خانەخوێش فەرمانی دا 20 هەنگاو دوورتر لە خێوەتەکەی خۆی تاوڵێکی تایبەتی بۆ میوانان هەڵدرێ. هەموو خەریک بوون و تەخم و تەدارەکیان دەگێڕا. هەندێکیان ئاویان کردبۆ و نانیان دەکرد. دەستەیەکیش خەریکی گۆشت برژاندنێ بوون. بووک سەیرانی خێزانی یوسف بەگی کاردار و کارەکەری دەنگ دەدان بچن وڵاتی خاوێن کەنەوە و شتەکان سەروبەر کەن. یوسف بەگ بە شێد و بێدەوە پاڵی وە سەرین گایەکی پەرخان دابۆوە و چاوەڕوانی هاتنی میوانان بوو. جانگیر بەگیش لە پاڵی دانیشتبوو دەیگوت، بەم زوانە ئەوان دێن و جڤاتێک بۆ هەوارچیان پێک دێنن و چەند کەسێکیان بۆ دەستنیشان دەکەن. یوسف بەگیش هەندێ شتی بۆ هێنایە بەرباس. جەهانگیر بەگ، ئەرێ زانیوتە کوڕەکەمیان لەسەر کار لابردووە؟ ئەوان ئێستا چوونە دێهاتی کوردان و سەردانی خەڵکەکەی و چەند ڕۆژ دوای وان دێنە لای ئێمەش. ئەگەر دەتوانی گوشار بخە سەر هۆزەکەت تاوەکو سەرۆکی جڤاتەکەیان هەڵتبژێرن. بۆ ئەمەش دەبێت لە ژێرەوە تەگبیرێکی لەگەڵ شێخی بکەی تاکو بچێ و بە نەرمەبڕی بنکرکی ئەو داماو و کڵۆڵانەت بۆ بخورێنێ. جانگیر بەگ لە وەڵاما وتی، نا یوسف بەگ، ئاوا نابێ. مستۆ خەڵکی لێ تیژ کردووین. وەکی باس دەکەن ئەو ساڵ هاوینەیە هاتوچۆی ئێرەی کردووە و ئەو جۆرەش کە حەزی لێ بووە جەماوەری بۆ لای خۆی ڕاکێشاوە، بێ ئەوەی شتێکمان زانیبێ. یوسف بەگ وێڕای سەلماندنی قسەی جانگیر بەگی ئەوەشی لێ زیاد کرد، بەڵێ جانگیر بەگ، وایە. مستۆ لە نێو گوندەکانماندا پاڵە و جووتێرانی لە خۆ دەهاڵاند و نەیدەهێشت ئێمەمانان بچینە نێو ئەو کۆبوونەوانە. ئەو بەو کارەی پێی سەلماندین کە چیدی خەڵک ئاغا و دەرەبەگی ناوێ و لەو ڕۆژەوە خۆی کاروباری بەڕێوە دەبا و ئاوا بە بێ ئێمە ئەنجومەنی گوند دامەزرا. لەم قسانەدا بوون کە پیاوێکی خەڵکی گوندی قۆچ هات و بانگی ڕاهێشت وا ئەوە لە دەشتی سەردارئابادەوە لووزەوی سواران ڕووەو کۆماران باڵیان گرتووە. ئای دەشتی سەردارئاباد چیها لەشکر و قۆشەنی گەورەت پێدا هات و چوو. ئەی ئەو دەشتەی مەڵبەندی شڕناخێوی تاشناک و تورک و کوردان بووی، تۆ باوەشت ئاوەڵە کرد و هەموویانت لە هەمێزی گەرمتدا شاردەوە، کەچی ئەوان بێ ئەوەی پاشەوارێک لە خۆیان جێ بێڵن ڕۆیشتن و نەگەڕانەوە. تەنانەت ئاوڕێکیشیان لێ نەدایەوە. کێ بڕوای دەکرد ئەو دەشتەی ژاوەی دەهات لە خەڵک و جەڵە و جەڵەب ئێستا ببێتە گۆڕ و گۆڕخانە. دڵنیام ئەگەر بێتو ڕۆژێک کاناڵی ئاوی سەردار ئابادێ بکرێتەوە بە هەزاران گوندی ئەو مەڵبەندە ئاوەدان دەبێتەوە و خەڵکی کوردیش دەگەڕێنەوە سەر زێدێک وا بە سەدان ساڵ جێهەوار و مەڵبەندی گەرمێن و کوێستانیان بووە و ئیتر لەمەو بەدواوە ناهێڵن ئاگر و دوویان بەیەکجاری ببڕێتەوە. هەواڵی هاتنی مستۆ و ئەنجومەنی ناوچە بۆ دامەزرانی جڤاتەکان زۆر زوو بە نێو خەڵکی ئاوایدا بڵاو بۆوە. بەڵێ ئەوە تەنیا حوکم و دەسەڵاتی جڤاتی بوو کە لەو چۆل و چیایە، لە نێو ئەو ڕژد و بەرد و دۆڵ و نواڵانەدا مزگێنی ئازادی و خۆشی و پێشکەوتنی بە دیاری دێنا بۆ کوردی سەر بەهەشی چارەڕەش. زەماوەندی خێڵەکی برۆ پێش ئەوەی باو خۆش بێ چرای ماڵیان کوژابەوە. دار و نەدارەکەشی هێندە نەبوو، تەنیا 20 سەر مەڕ و گا و ئەسپێکی هەبوو کە لە میراتی باوکی پێی بڕابوو. بەسەی دایکی هەموو جارێ بە چاوی دڵەوە تەماشایەکی مەڕەکانی دەکرد و ئەو جارەکانە ڕووی لە تاقانەکەی دەکرد و دەیگوت. ئەو کاتەی وا باوکت ڕۆحی لەسەر فڕینێ بوو، وەسیەتی کرد مەڕت بۆ بفرۆشم و پارەکەی لە هەقی شیربایی ژنێت بدەم. دایە بەسێ زۆری حەول دا کچێکی باش بۆ کوڕەکەی وەبینێ و بچێتە سەر بەڕەی ماڵێیان و بۆی بخوازێ، بەڵام کەسێکی وای بۆ نەدۆزرایەوە، چونکە هەموویان داوای شیرباییەکی زۆریان دەکرد. ئەگەرچی برۆ و ئامینە لە هەڕەتی منداڵیەوە ئاشقە ڕووتە بوون، بەڵام برۆ قەت پرێسکەی دڵی لای دایکی نەکردبۆوە و بەڕەی لەسەر ئەم ڕازە هەڵنەدابۆوە. لە شەوێکی ئەنگوستە چاودا کاتێک برۆ لە کارێ دەگەڕایەوە بۆ ماڵێ، ئامینەی دی بە مەلوولی خەمباری. برۆ زەردەیەکی هاتێ و پاش سڵاو و چاکخۆشی و دەستەملانێ پرسی، ئامینە، کچێ بۆ وا پەشۆکاوی؟ دەڵێی گریاوی، پێم ناڵێی چی بووە؟ ئامینە گوتی، برۆ گیان، جانگیر بەگ ناردوویەتە سەرم. بە بیستنی ئەم هەواڵە برۆ هەڵچوو و دەنگی لێ بڵند کرد. ئەمن کوڕێکی خانەدانم، ئەرخەیان بە ویستی دڵم ناگۆڕێ. تۆ یا بۆ من دەبی یا بۆ گڵێ. ئێمە لە منداڵیەوە وێکڕا گەورە بووین و بەیەکەوە بەهاری ژیانمان لە چۆستانی ئەلەگەزێ تێپەڕاندووە. چیها کەین و بەین و بیرەوەریمان هەیە. کەچی ئێستا گەرەکتە خیانەتم پێ بکەی؟ ئەویش دوای ئەوەی باوکم مردووە و تۆزی هەژاری لەسەر شانمان نیشتووە، ئەوەشی لێ زیاد بکەی و دەردی تۆشم لێ بێتە سەر باران؟ ئامینە بە دەم لوشمەلوشمەوە گوتی، نا، نا، برۆ! ئەمن هەر وەک جاران دڵم لەسەر تۆیە، بەڵام چاوێک لە نەهامەتییەکانمان بکە. جانگیرە خەرفاو قرمی لێ خۆش کردووم، دەزانم باوکیشم قسەی لە قسەی ناچەقێ و دڵی ناشکێنێ. باوکم دەڵێ ئەو پیاوە دەرەبەگە و هەتا بڵێی هەیەتی و هەر چەندمان شیربای لێ بیوێ دەڕژێنێتە بەر پێمان. برۆ بە بیستنی ئەم قسانە کەوتە نێو بیری هزرەوە. ئەو دەیزانی تێکەوتن لەگەڵ بەگ دژوارە، چ بگا بەوەی سەرعێلیش بێ. لەناکاو بریسکەیەک لە مێشکیدا گوورا کە ئەم شتە لای دایکی بدرکێنێ بۆ ئەوەی هەرچی زووتر مشوورێک لە شیربایی ئامینەی بخوا. بە پێی داب و دەستوور، دایەبەسێ مامی برۆی بانگ کرد و بە بێ دەنگییەکی شیرباییەکەیان دانا. پاش تەگبیروڕا و بڕینەوەی مارەیی، دەبوایە برۆ خەڵات و دیاری بدا بە کەس و کاری ماڵە کچەی تا لە نێو دڵی بنەماڵەی بووکێدا جێی خۆی بکاتەوە. دایەبەسێ کە بۆ کوڕەکەی هەم دایک بوو هەم باوک، ڕووی کردە ڕۆڵەی خۆی و گوتی، کوڕم، دیتت ڕاسپاردەی باوکتم بەجێ گەیاند؟ ئەتۆش سبەی ڕۆژێ ژن و منداڵی خۆت دەبێ. ئیتر لەمڕۆ بەدواوە ژیانت ئاڵوگۆڕی بەسەردا دێ و دەشێ وەکوو پیاوێک بەڕەی خۆت لە ئاوێ بێنێ دەرێ. ئەوجار دەبێ خۆت بەخێو کەی و لە هەموویان گرنگتر چاوت لەسەر مەڕەکان بێ. کوڕم، سووک و چروک مەبە. کاتێک دەچیە نێو خێڵێکی وا پیاوەکانیان هەموو یەک جۆرن، دەبێ خۆیان لەگەڵ ڕێک خەی و وەک ئەوان هەستی و دانیشی. برۆ وەڵامی داوە، بە چاوان دایە گیان. بە پێی دابی خێڵ زاوا هەر کەسێکی بانگهێشت بکردایە دیارییەکیشی بۆ دەنارد، جا هەرچی بێ، دەسماڵ بێ یا سابوون. ئەوانەی هاتبانە داوەتێ دیارییەکەیان وەردەگرت و ئەوانەشی کە نەهاتبان بۆیان دەناردەوە. ئەوجار دایە بەسێ هاتە سەر کاروباری میوانان و لە کوڕەکەی پرسی، ئەرێ بڵێی خەڵات بۆ هەمووان دانرابێ؟ بەڵێ دایە گیان بۆ هەمووان چووە. باشە دەی دیارییەکان بەش دەکەن یا بەش ناکەن؟ تەواون و لەسەریشیان زیادە. ئەوە مامیشم ماڵی ئاوەدان بێ بارگووی کردووین و حەوت سەری مەڕ داوینێ. ئەو زانیویەتی بە تەنێ دەرەقەتی ڕێوڕەسمێکی وەها ناین. چەند ڕۆژ دوایە گوندەکەی برۆ نەدەناسرایەوە. حەسار و سەربان و سوانە خەڵکێکی زۆری تێ خزابوو، دەرزیت هەڵاویشتبایە نەدەگەیشتە عەرزی. تەقەی دەهۆڵ و زوڕنا لەو نێوەدا بەرز دەبۆوە و زایەڵەی دەگەیشتە چیا دوورە دەستەکانیشەوە. هەموو سۆرە تۆرە قوم و قیلەی برۆ لەوێ بوون. خەڵکی گوند جل و بەرگی جەژنیان پۆشیبوو. کڵاو و جامانەیان لەسەر نابوو، بە قاقا و پێکەنینەوە خێوەتاوخێوەت و ماڵەوماڵیان دەکرد. لە لایەک حیلکەی ژنانی تەڕپۆش و جوانپۆش دەهاتە گوێ و لە لایەکی تر پووڵەکە و زڕوزەنگیانەی زێڕین و زێوینی سەر ئاڵقە و کۆچکەی نەشمیلان بریقەیان دەدایەوە. لەوبەرتر سواران بۆ دەودەوانی و گرێوە غارێ کۆ ببوونەوە و هات و هەویان تێکەڵ بە کۆڕژن و خرمەی ئەسپ و ئاوزەنگیان دەبوو. هەر کەس دەیویست باز و برد و هونەری ئەسپەکەی نیشانی سەیرکەران بدا. هەندێکیان گرێویان دەکرد، هەندێکی دیکەشیان بۆ سەلماندنی ڕەسەنیەتی ئەسپەکانیان شێر و ڕێویان دەهێنایەوە. تەڕات و شەڕناخێوی دەستی پێکرد. مەودای گۆڕەپانی ئەسپەکان دە کیلۆمەتر دەبوو. سوار بە چوار ناڵ دەهاتنە سەر گۆڕەپانەکە و لەناکاو لە عەرزی هەڵدەقەنران. لەوێ بە هەوای دەهۆڵێ ڕمبازێنیان بە ئەسپان دەکرد. لەگەڵ دەنگی تیژی زوڕنایە و چەپۆک و سەمایان دەخستن و بە دەوری بەزمگایەدا دەسووڕان و خوارەکە و پێچەکەیان دەدا. بەم جۆرە خەڵکەکە سەرقاڵ و خۆشحاڵ بوون. لەو دەمەدا برۆ لەسەر کورسیلەی زاوایەتی دانیشتبوو. دەستەی کوڕان لێی هاڵابوون و گۆرانیان لەبەر یەک دەگێڕایەوە و دەیانکردە سەما و هەڵپەڕکێ. چەند کەسێکیان خەریکی تیفتیفەدانی زاوای دەبوون. بە پێی دابی کوردانی لای ئێمە، تووکی سەری زاوای بە مقەست کورت دەکراوە. بۆ ئەم کارەش هەر کام لە هاوڕێکانی دەچوونە لای سەرتاشی و پارەیان پێ دەدا و داوایان لێ دەکرد زووتر بێ و سەری زاوای چاک بکا. پارەیەک کە بەم جۆرە کۆ دەبۆوە دەچووە نێو داخڵەی زاواوە. ئامینە لە لاپانچێ و لای دەستە خوشکەکانی جلی بووکێنی دەبەر دەکرد. ئەوانیش بە سەر هاوڕێی تازەبووکیاندا هەڵدەگوت و دەیانکردە هۆنە هۆن. کچۆڵەیەکیان بە دەم فینگە فینگەوە ئاوا گۆرانی جلگۆڕینی بووکێی دەگوتەوە. غەریبم غەریبی خودای بێ مەکانێ هاتوومەتە بەر ڕۆژی دە ئاسمانێ دڵم وا لە سەر ماڵە باوانێ قەت ناکەم بسکان پەرێشانێ تێنادەم خەنە و ڕەنجی دە خمخانێ دڵ لە بۆشی و کوڵی دایکم دەکا جۆلانێ ماڵە خەزووران چاڵە چەشنی بەندیخانێ ئەوە شۆڕ شۆڕ دێن فرمێسکت لە چاوانێ خوشکێ بەس بگری لە گەڕی دە دیلانێ زاوا جحێڵە و ئێستا نەکەوتووەتە زوورهانێ. پاشان هەموو وێکڕا دەستیان دەکرد بە گریانێ، بەڵام لەگەڵ ئەوەشدا بە بووکیان دەگوت، بەختی خۆت مێردت لاو و بەکارە. خوا دەزانێ ئێمە تووشی کێ دەبین و کێ دەنێرێتە سەرمان. ڕەنگە سەر بە هەوێ مێردی بکەین و یان بچینە باخڵی ئیختیارێکی ئاڵۆسەوە. ئەو کاتەیە وا ئێمە دەڵێین بە ناچاری ماڵە باوکمان جێ دەهێڵین و ئا ئەو ساتەیە کە دەبێ پڕ بە دڵ بگرین. بەرەبەری ڕۆژ کلابوونێ داوەت بەر بوو بێدەنگی نەختێک بەسەر گوندەکەدا سەپا. بووکنی پیری ئامینەیان گرت. سواری پشتی ماینەیان کرد و دواجار لە پێش دەروازەی ماڵە زاوای دایانبەزاند. تەقەی خۆشی کرا. دایکی برۆی دوو قاپی بە دەستەوە گرت و بە دابی دەوارنشینان لە پێش بووک و زاوا کردیە سەما. کاتێ ئامینە دەیویست لە لاشی پانەی ڕەت بێ، ئەو گۆزەیەی وا لە سەر ڕێگا بۆیان دانابوو بیشکێنێ، شکاندی و چووە ژوورێ. زەماوەندەکە لەوێڕا بڕایەوە. خەڵکەکەش هەموویان چوونەوە ماڵێ و بێدەنگی سێبەری بەسەر هەموو شوێنێکدا کێشا. ئێستا ئەوە ساڵێکە ئامینە کۆچی سووری کردووە و بە قسەی خۆی 13 مانگە هاتووەتە ماڵە برۆی. کەچی ئەو تەنیا پاش تێپەڕینی ماوەیەک لە زەماوەندەکەیان، چاوەڕووی مەجلیسێی کراوە و لە ڕووی هەڵهات خەسووی بدوێنێ. جانگیر بەگیش کە تاوەکوو ئێستا زەرگی بێڕوحمی ئامینەی لە دڵدا مابوو و ئەو گرێیە لەسەر سینگی پەپکەی خواردبۆوە، کوێخای دەنێرێتە لای باوکی. بەڵام کاتێک کابرا گەڕا و هەواڵی زەماوەندەکەی بۆ هێنا، بەگ سوێندی خوارد دەسەر برۆوە نەچێ و نەهێڵێ خۆشی لە ژیانی خۆی ببینێ. سات و ساڵ و مانگ و ڕۆژ تێپەڕ دەبوون. برۆ و ئامینە بە خۆشی ژیانیان دەبردە سەر و دا بەسێش لە لای کوڕ بووکەکەی نوقمی زەریای بێ بەستێنی بەختەوەری بوو. دەستپێکی سەردەمێکی نوێ. پیرە زستانی بێ مراد بە دەم ئاویلکەدانەوە سەیری پشکوتنی ئاڵەکۆک و هاتنی وەرزی بەهاری دەکرد. هەتاو سەری وەدەر نابوو بە تین و تاوی گەرم و بە تیشکەی زێڕین و پرشنگداری خۆی قرچە قرچی خستبووە نێو دڵی وڵاتی. وارگە و خڕ و دۆڵ و تەپۆڵکەش یەکسەر ببوونە پارچە زێڕێک و ئاورنجیان دەدایەوە. ئاورێکی خۆش لە بەر تاوڵێکی کرابۆ و چەند کوردێکیشی تێوروکابوو. سێبەری سمێڵی زریان دەکەوتە سەر ڕوخساریان و چاویشیان لەبەر بڵێسەی ئاگرێ پڕ دەبوو لە ورشە. پیاوە پیرەکان وا بە سەبرایە قسەیان لەگەڵ یەکتر دەکرد کە مرۆڤ لای وابوو دەنگی شۆڕەی ئاوە. لەو دەمەیدا عەدێ هات و سەبارەت بە لەوەڕگە و زەویوزار و باج و خەراج و شتی لەم جۆرە ئاوا ملی نا لە قسان. زۆر باشە. بۆ تاقە جارێکیش بێ وەبیر خۆتانی بێننەوە کە چ ئازارێکمان لە دەست ئەم ماڕز باوکانە دەکێشا. ئەمانە کێها کێڵگە و لەوەڕگا ئادان و بەپیت بوایە بۆ خۆیان هەڵدەلووشی. نە باجیان دەدا نە خەراج. سەرباقی ئەوەش دار و نەداری ئێمەیان بە تۆپزی دەستان. بەڵام بە خۆشییەوە و هەر ئەو جۆرەی کە مستۆ دەیگوت چیمان پێ نەهێشتوون. ئێستاکە زەوی و لەوەڕگا کەوتوونەتە دەست جڤاتی دێهات و دەواران. عەدێ بە دوور و درێژی سەبارەت بە زۆر شتی دیکە دوا و پاشان شمشاڵەکەی بە لێویەوە نا. هەوای شمشاڵی وەکوو تیرێژی گەرمی خۆر بە نێو دۆڵ و دەشتاندا بڵاو دەبۆوە و سۆز و سەدای دەگەیشتە ڕەشماڵی خێڵان و لەگەڵ خۆی شادی و خۆشی بۆ پۆلی کچان بە دیاری دێنا و دەیخستنەوە بیری کۆنەگراوی و کوڕە حەیرانێ. خەڵکە کەم دەست و کەساسەکەش لە خۆشی ئەوەی وا بە ئازادی و سەربەستی گەیشتوون تێیان هەڵدەکرد لە ئاواز و گۆرانی و دەیانکردە شایی و لۆغان و سەما و هەڵپەڕکێ. لەگەڵ کو کازیوە ئەنگوت و شمشاڵ کەوتە دواین هەناسەکانی، خەڵکەکەش وردە وردە بڵاوەیان کرد. جەنگەی شیرینخەوێ بوو کە لە نێو یەکێ لە هۆبەکان لە ناکاو بوو بە ژاوەژاو و قرم و قاڵ. پیاوەکان بە توێی کراس و دەرپێی نێو ماڵەوە لە تاوڵەکانیان دەرپەڕین. دیتیان ئەوە دەستەیەک لە سەر ماڵی هۆبەدا تەمورکەیان دا و خەریکی قسانن. کەس نەیدەزانی بەو نیوەشەوە بۆچی ئاوا بە گەرمی وە قسە هاتوون و کەسیش لە هۆکاری ئەو هەڵڵا و بگرەیە نەدەگەیشت. سێبەری دەستە و دایرەی بەژی لێکەوتوو و شێخی ڕدێن درێژ بە دیار ئەوانەوە دەبینرا. ڕوون و ئاشکرا بوو کە ئەوان ئاگری دیزەکەیان خۆش کردووە و دەستە چیلەیان وەبن داوە. ئا بەم جۆرە دەستیان کرد بە هاتەران پاتەرانان. ئەی خەڵکی ئیماندار، خودا بەم زوانە نەهامەتییەکمان سواری شانی دەکا، چونکە حکوومەت هەر هیچ کە وا کەوتووەتە دەستی ئەو خوانەناسانە، بەڵکوو هاتوون جێیان بە شێخ و ئاغایانیش لێژ کردووە. هەنووکە کەوتووینە بەر مەترسی ڕووخان و نەمان، تاوانی هەمووی ئەم شتانەش پاکی لە ئەستۆی مستۆیە. بڕۆنە زجی و وەک ڕێوی کەوڵی کەن و حەقی ئێمەشی لێ بستێنن. بە پێچەوانەی داخوازی و چاوەڕوانییەکانی کابرای خەڵکی چەوساوە بەم هەواڵانە دڵیان پشکوت و بە پەلەپەل و هەلەهەل گەڕانەوە کۆڵیت و کۆختە ماڵی هەژارانەیان و دار و دەستەی بەگ و شێخیان بە تەنیا لەوێ هێشتەوە. شەو ڕاشکا و ئاسمان و زەوی لێک دروانەوە. هەست و خوز لە وڵاتی بڕا و سەر لە نوێ خەڵکەکە چوونەوە نێو بێشکەی خەوێ. هات و ڕابرد و دنیایەکی دی هاتە ڕوو. دەوڵەتی سۆڤیەتی ئەرمەنستان گوندی نوێی بۆ کوردان ساز کرد. ئێستاکە ماڵی دوو نهۆمی و پەنجەرەدار جێگەی ڕەشماڵ و کادێنیان گرتووەتەوە. ڕەشایی ئەمڕۆکە بوونە برابەشی یەکتر. گەلە جووت و زبارە و هەرەوەزێ دەکەن. بە هاوبەشی زەوی دادەچێنن و مەڕ و ماڵاتیان بەخێو دەکەن. ئەوان بە مڵک و مەزرای خۆیان گەیشتوون و بە تراکتۆر زەوی دەکێڵن. هەروا بێتەوە ئامێری گرتنی ڕۆن و پەنیر و سەرشیر بەسەر مەزرا هاوبەشەکاندا بڵاو کراوەتەوە. لەگەڵ ئەوەش گەلێک پسپۆڕ و داهێنەر لەنێو کورداندا پێگەیشتوون. سەرپاکی خەڵکی ئەندامی کۆڵخۆزن و تێکڕای لاوان بوونە ئەندامی پارتی کۆمۆنیست و ڕوویان کردۆتە قوتابخانە. زۆربەیان چوونە زانکۆی پیشەیی و خەریکی بڕینی پلەی بەرزی خوێندن و پڕۆژەی گەورەن. بە هەزاران کەسیان لە زانکۆکانی لینینگراد و مسکۆ سەرقاڵی خوێندنی باڵان. جگە لەوانە هیچ ماڵێک بە بێ ئاو و کارەبا و هیچ گوندێکیش بە بێ قوتابخانە و سینەما و نەخۆشخانە و پەرستگە نییە. مامۆستایانی ئاینی لە پاڵ زانستی دینی بابەتەکانی ڕۆژ دەخوێنن و دەگەنە ئاستی بەرزی خوێندن و دادەمەزرێن. لەگەڵ ئەمانەش ژیانێکی نوێی هەرەوەزی لە نێو هۆبەی کۆچەراندا پێکهاتووە. ئەمڕۆکە کوردانی چیای ئەلەگەزێ لە جیاتی ئەوەی ببنە نۆکەر و شەڕکەری شێخ و دەرەبەگان و لەبەر نەفامی و دەبەنگی ببنە گالۆکی دەستی داگیرکەران لە ئاشتی و حەساوەییدا دەژین و لە پێناو پێشکەوتنی یەکێتی سۆڤیەت و جیهان و بۆ ئازادی چەندین ملیۆن کورد شەو و ڕۆژ لە کەندوکۆدان. کۆتایی کردنە دەنگی کتێبی شوانی کورد، ڕێکەوتی سێی ڕەزبەری 2721 ی کوردی. بە سپاسەوە.